بەناوی خودای پەخشندەی میهرەبان، دانیشتنەکەمان بە ناوی گەلی کوردستانەوە دەست پێ دەکەین. بەرنامەی خولی چوارەمی هەلبژاردن سالی پێنجەم دانیشتنی ژمارە 5، ڕۆژی دانیشتن 31/2018. بەرنامەی کار بە پێی حوکمەکانی بڕگە یەکی مادەی 20 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان داش عێراق ژمارە ساڵی 1992 هەموارکراو، دەستەی سەرۆکایەتی پەرلەمان بریاری دا کاتی دانیشتنی ژمارە پێنجی خولی پایزەی ساڵی پێنجەم لە خولی هەلبژاردنی چوارەمی پەرلەمان لە کاتژمێر 11ی نیوەڕۆ ڕۆژی سێشەمبە ڕێککەوتی 31/2018 بێت و بەرنامەی کاری دانیشتنەکە بەم شێوەیە. یەکەم، گفتوگۆکردنی پرۆژەیاسای رێکخستن و چاندن و گواستنەوەی ئەندامانی ئەندامەکانی جەستەی مرۆڤ بەپێی ماددەکانی 72، 74، 75 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ژمارە یەکی ساڵی 1992 هەموارکراو. دووەم، گفتوگۆکردنی پرۆژەی یاسای هەمواری یاسای هاتوچۆی ژمارە 86 ی ساڵی 2004 لە هەرێمی کوردستان داش عێراق بەپێی ماددەکانی 72، 74، 75 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ژمارە یەک ساڵی 1992 هەموارکراو. سێیەم، خوێندنەوەی یەکەمی ئەم پرۆژە یاسانەی خوارەوە بەپێی ماددەی 71 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ژمارە یەکی ساڵی 1992 هەموارکراو. ێک، پرۆژەیاسای پارستنی تۆڕ و دامەزراوەکانی ئاو و ئاوەڕۆ لە هەرێمی کوردستان، عێراق لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە پێشکێش کراوە. چوارەم، دانانی ئەم ئەندامە بەڕێزانە لە لیژنە هەمیشەیەکانی پەرلەمانی کوردستان بەپێی ماددەی 44 لە پەیڕەوی ناوخۆی پەرلەمان ژمارە یەکی ساڵی 1992 هەموارکراو. یەک، زیادکردنی ئەندامی پەرلەمان بەرێز ئەیوب عەبدوڵا رەسول بۆ سەر لیژنەی کاروباری پەرلەمان. دوو، زیادکردنی ئەندامی پەرلەمان بەرێز عەبدولرەحمان فارس عەبدولرەحمان ئەبو کاروان بۆ سەر لیژنەی کاروباری کۆمەڵگای مەدەنی. پێنجەم، خوێندنەوەی پەیامی فراکسیونەکانی پەرلەمان پەرلەمانی کوردستان لەلایەن سەرۆک فراکسیونەکان سەبارەت بە بارودۆخی ئێستای عەفرین. شەشەم، گفتوگۆکردنی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان کە لەلایەن لجنەی کاتی بۆ پێداچوونەوەی پەیڕەوی ناوخۆی ئامادەکراوە بەپێی بڕیاری ژمارە 26 ی ساڵی 2014 وە برگەی هەشت لە مادەی 56ەم یاسای هەلبژاردنی پەرلەمانی کوردستان ژمارە یەکی ساڵی 1992 هەموارکراو پاڵپشت بە مادەی 14ی پەیڕەوی ناوخۆی 94ی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ژمارە یەکی ساڵی 1992 هەموارکراو. بەڕێزان پێشەوەی بینە خاڵەکانی نیزامی و بەخێرهاتنێکی گەرم بۆ بەڕێز دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی لە هەرێمی کوردستانی عێراق. بەخێرهاتنی رێکخراوی CDO دەکەین کە ئەوش ئەمڕۆ مێوانن لێرە حازرن لە پەرلەمانی کوردستان و پەیامەکیان هەبوو، ڕاستەوخۆ داوامان لێکردن لەسەر ئەوەی بەڕێز دابەش بکەن. ئەوە بە ئیجازەی ئێمە بوو، دەمانویست پێش دانیشتنەکە تەوزیعی کەن، وا ڕێککەوت هەندەک دواکەوت. بەخێرهاتنی ژمارەک مێوان دەکەین کە لە عەفرینی خۆشەویستەوە لێرە لە پەرلەمان ئامادەنە، بە ناوی ئێمە و ناوی ئێوە بەخێرهاتنیان دەکەین. بەڕێزان هەر لەم دانیشتنە پێشەوە بینە بڕگەی پوختەی دانیشتنی پێشترش بە پێویست دەزانین ساتێکی بێدەنگی ڕێزگرتن بۆ قوربانیانی عەفرین بوەستێت. سپاس فەرموون. داوا لە بەڕێز سکرتێری پەرلەمان دەکەم پوختەی دانیشتنی پێشتر. غیاباتی بە هۆ و بێ هۆ پێشکێش بە دانیشتنەکە بکات. فەرموو. بە ناوی خوای گەورە و میهرەبان. پوختەی دانیشتنی ژمارە چواری ئاسایی ڕۆژی شەممە ڕێکەوتی دەی یەکی 2017 بەم شێوەی خوارەوە بوو. یەکەم، دەستپێکردنی دانیشتن لەلایەن بەڕێز جێگری سەرۆکی پەرلەمان. دووەم، خوێندنەوەی ناوی ئەندامانی ئامادەبوو، ئامادەنەبوو، هەروەها خوێندنەوەی پوختەی دانیشتنی پێشوو لەلایەن سکرتێری پەرلەمان. سێیەم، دەنگدان لەسەر ئاڵوگۆڕکردنی برگەی بڕگەی چوارەم بۆ یەکەم و پێنجەم بۆ دووەم لە بەرنامەی کار. چوارەم، خوێندنەوەی یەکەم بۆ نۆ پڕۆژە یاسا و سێ پڕۆژە بڕیار لەلایەن لیژنەی یاساییەوە. پێنجەم، دەنگدان لەسەر دانان و دەست لەکارکێشانەوەی ژمارەیەک لە ئەندامانی پەرلەمان لە لیژنە هەمیشەیەکانی پەرلەمانی کوردستان. شەشەم، دەنگدان لەسەر ئاڵوگۆڕکردنی بڕگەیەکی تر لە بەرنامەی کار. حەوتەم، خوێندنەوەی ڕاپۆرتی شاندی پەرلەمانی کوردستان سەبارەت بە چاودێری هەڵبژاردنەکانی ڕۆژئاوای کوردستان لەلایەن ئەندامی پەرلەمان بەڕێز ئامینە زکری. هەشتەم، خوێندنەوەی ڕاپۆرتی شیکاری لەبەر ڕۆشنایی پرەنسیپ و بەند و بڕگەکانی یاسا لەسەر ئاستی نێودەوڵەتی و ناوخۆیی سەبارەت بە عەرەبکردنی ناوچە کوردستانییەکانی دەرەوەی ئیدارەی هەرێم، گوندەکانی ناحیەی سەرگەڕان وەک نموونە، لەلایەن لەلایەن حکوومەتی فیدڕاڵ پێشکەش کرا لەلایەن ئەندامی پەرلەمان بەڕێز دکتۆرە ڤالا فەرید. نۆیەم، خوێندنەوەی ڕاپۆرتی لیژنەی ناوخۆ سەبارەت بە بەدواداچوونی ڕەوشی خۆپیشاندەران و گیراوەکانی خۆپیشاندەرانی 24 ی 24 ی دوانزەی 2017 لە چەند ناوچەیەکی هەرێمی کوردستان لەلایەن بەڕێز ئەیوب عەبدوڵڵا. دەیەم، دەنگدان لەسەر دواخستنی دانیشتنی پەرلەمان. ناوی ئەندامانی پەرلەمان کە لە دانیشتنی ژمارە پێنجی ئاسایی بەرواری دەی یەکی 2018 مۆڵەت پێدراون یان بەبێ مۆڵەت ئامادە نەبوون ئەمانەن، سالار مەحمود مراد مۆڵەت، گەشە دارا جەلال مۆڵەت، جەمال عوسمان کاڕەسوڵ ئامادە نەبوو، شیرن حوسنی ڕەمەزان مۆڵەت، ڤیان عەباس عومەر مۆڵەت، فەیروز تەها مۆڵەت، ئێڤار ئیبراهیم مۆڵەت، بەهار عەبدولڕەحمان مۆڵەت، ڕابوون تۆفیق مۆڵەت، قارەمان قادر مۆڵەت، باپیر کامەلە مۆڵەت. بۆ ئەمڕۆش کۆمەڵێک بەڕێز داوای مۆڵەتیان کردووە. ئەوانەی کە بۆ دانیشتنی ئمڕۆ داوای مۆڵەتیان کردووە، ڤیان عەباس، باپیر کامەلا سلێمان، شیرن حوسنی ڕەمەزان، ئیدریس عەلی ئیسلام، شامۆ شێخۆ ئاواز جەنگی، زیاد حسێن عەبدولکەریم، یەعقوب گۆرگیس، ئایدن مەعروف. سپاس بۆ بەڕێز سکرتێری پەرلەمانی کوردستان بۆ پێشکێشکردنی پوختەی دانیشتنی پێشتر کە دیارە هیچ تێبینی لەسەر نەبوو، پەسەند کرا و خوێندنەوەی غیابات. بەڕێزان چەند خاڵێکی نیزامی هەنە وەریان دەگرین. پێشەوە پوختەی کار و چالاکیەکانی بەشی کاروباری پەرلەمان بۆ 2017 پێشکێشتان دەکەم، دوو دەقە دەخایەنیتن، دواتر خاڵە نیزامیەکان هەموویان وەردەگرم دەبینم و ناوەکانش دەنووسم. لە ماوەیەک لەو ماوەیەدا کۆمەڵێک دانیشتن بەڕێوە چوون 2017 کە ئاسایی و نائاسایی بوو، ژمارەی ئەو دانیشتنانە حەفت دانیشتنە کە دەستپێکی دانیشتنەکان بە کاراکردنەوەی پەرلەمان بوو بە دانیشتنێکی دەستپێک نائاسایی لە ڕۆژی هەینی ڕێککەوتی 15 ی نۆ 2017 بۆ پشتیوانیکردنی پرسی ڕیفراندۆم و مافی چارەی خۆنووسین. دانیشتنەکە ئاساییەکانی خولی یەکەمی ژمارەیان چوار دانیشتن بوو. پاشان دەستکرا بە درێژکردنەوەی پەرلەمان ماوەی پەرلەمان بۆ دوو خولی گرێدان کە ئەویش سێ دانیشتن ئەنجام درا. کۆمەڵێک یاسا و بڕیار دەرچوو کە ژمارەی یاساکان چوار یاسا بوو و بڕیارەکانیش ژمارەیان دە بڕیار بوو، یاساکان، یاسا ژمارە یەکی یاسای درێژکردنەوەی خولی هەلبژاردنی چوارەمی پەرلەمان، دوای خوێندنەوەی نامەی بەڕێز سەرۆک مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان کە ئاراستەی پەرلەمانی کوردستان کردبوو، یاسای ژمارە دوو دەرچوو. یاسای ژمارە دوو یاسای دابەشکردنی دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم بەسەر دامەزراوە دستوریەکانی هەرێم. یاسا ژمارە سێ یاسای هەمواری دووەمی پیادەکردنی یاسای بەکرێدانی خانووبەرە ژمارە 87 ی ساڵی 1979 هەموارکراو لە هەرێمی کوردستان. یاسا ژمارە چوار یاسای لێبوردنی گشتی لە هەرێمی کوردستان. بڕیارەکانش کە ژمارەیان دە بڕیارە، لە دانیشتنەکان خوێندنەوەی یەکەم بۆ کۆمەڵێک پرۆژە یاسا و بڕیار کراوە کە ژمارەیان 20 پرۆژە 20 پرۆژەیە بە یاسا و بڕیار. هەروەها چەند ڕاسپاردەیەک نێردراون بۆ حکومەت کە ئەوانش، یەک، ڕاسپاردەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی بۆ ئەنجامدانی ڕاپرسی سەربەخۆی کوردستان. دوو، ڕاسپردنی پەرلەمان سەبارەت بە بودجەی حکومەتی عێراقی فیدرال. سێ، ڕاسپاردنی پەرلەمان بۆ ڕووداوەکانی دوزخورماتوو. لە زۆربەی دانیشتنەکانی پەرلەمان حکومەت ئامادە بووە بۆ گفتۆگوکردن و دەولەمەندکردنی بابەتە هەرە گرنگ و چارەنووسەکانی هەرێمی کوردستان و هەروەها بۆ گفتۆگوکردنی پرۆژە یاساکان. هەر لەم ماوەیەدا چەندین ئەندام پەرلەمانەک دەستیان لەکارکشایەوە و چەند ئەندامەک سوندی یاساییان خواردووە بۆ شوێنگرتنەوەیان. سپاس بۆ ئێوەی بەڕێز. خاڵە نیزامییەکان کاک لە کاک برزۆ دەست پێ دەکەین، فەرموو کاک برزۆ. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان ئەندامانی پەرلەمان، ئێمە وەکو فراکسیۆن بە پێی مادەی شەشی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان داوای دانیشتنێکی نائاساییمان کرد بۆ قسەکردن لەسە بارودۆخی عەفرین و دەربڕینی پشتیوانی پەرلەمانی کوردستان و پابەندکردنی حکومەتی هەرێم بە هەر کارێک بە هەر بڕیارێک کە لە بەرژەوەندی عەفرین بێ. بەڵام بەداخەوە ئەمڕۆ دەبینین لە بەرنامەی کارێکی قەرەباڵغدا گفتوگۆکردن لەسە عەفرین تەنها بە بڕگەیەک ئەویش بە گەیاندن یا قسەکردنی سەرۆکی فراکسیۆنەکانە. ئێمە پێمان وایە قسەی سەرۆکی فراکسیۆنەکان هیچ شتێکی وا لە ئاستی کارەساتی عەفرین کەم ناکاتەوە. لە هەمان کاتیشدا دوور لە موزایەدەی سیاسی، بە جیاوازی سیاسیمان، بە ململانێی سیاسیشمانەوە پێمان وابی قەزیەی عەفرین، دۆخی عەفرین هەموو ئاستی ململانێ و جیاوازیەکانمان ڕادەگرێ لەوەی کە مەسەلەیەکی تەواو کوردبوونە، مەسەلەیەکی تەواو نیشتمانی و نەتەوەییەوە. لەو ڕوانگەوە ئێمە داوا دەکەین لە بەڕێزتان، سەرەڕای ئەوەی بە پێی مادەی شەشەی پەیڕەوی ناوخۆ بە ڕەسمی ئاڕاستەی جەنابتانمان کردبوو کە داوا دەکەین دانیشتنێکی نائاسایی، بۆش بە نائاسایی داوامان کردوو بە پێی مادەی شەش، چونکە ئێمە دەزانین ئەو ئەو بڕگانەی لە کاری دانیشتنی پێشووی پەرلەمان بە تەواونەکراوی بەجێ دەمێنن، لە دانیشتنی داهاتوودا دەبێت تەواو بکرێن. بۆیە ئێمە داوای دانیشتنی نائاسایمان کردبوو. بۆیە لە ئێستادا دووپاتی دەکەینەوە بۆ بەڕێزتان و داواتان لێ دەکەین ئەم دانیشتنەی ئەمڕۆ تەنها و تەنها تایبەت بکرێ بە قسەکردن لەسەر عەفرین و حەدی ئیمکان حەدی ئیمکان بتوانین بە ڕاسپاردە و بڕیاری وا دەرچین کە بەشێکی پابەندکردنی حکومەتی هەرێمی تێدا بێ بۆ کردنەوەی دەروازە بۆ عەفرین بۆ هاوکاری و پشتیوانی سیاسی، دبلۆماسی، لۆجستی، هەر شتێک کە لە ئیمکانیەتی حکومەتی هەرێمدا هەبێ و لە عورفی سیاسی و دبلۆماسیدا ڕێگەپێدراو بێ و و تکامان وایە لە جەنابیشتان بە پێش ئەوەی بەرنامەی کاری ئەم دانیشتنە دەست پێ بکا وەڵامێکی ڕاست و دروستمان بدەنەوە و زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز بەرزۆ مەجید. من وەڵامی ئەم پرسیارەی کاک بەرزۆ دەدەم بۆ ئەوەی دووبارە نەبیتن و ئینجا خاڵی تر وەردەگرین. بە تەئکید دۆخی عەفرین دۆخەکی هەستیارە و نالەبارە و خەمی هەموو کوردستانیانە و لە ڕوانگەی ئەرکی پەرلەمانی کوردستان ئەو داوایە کە لە زۆربەی فراکسیونەکان بۆ دەستەی سەرۆکاتی هاتبوو بە هەتمەن وەرگرت و مەسەلەیەکی زۆر جددیە دۆ لە هەموو مزایەدەیەکی سیاسی بەڵام پرسێکی مرۆڤاتیە نیشتیمانیە بەر لەوەی پرسێکی نەتەوەیی بی و تەنیا بۆ کورد بیت چونکە عەفرین سیمبولی پێکەوە ژیانە و خەلکانێکی زۆر لەوێ پەنایان بۆ عەفرین برد بۆ بۆ ئەوەی لەوێ ژیانی خۆیان بەردەوام بکەن. دیارە ئەو دوخەی بەسەر عەفریندا هاتووە ئەنجامی ململانێیەکی زۆر توندە لە هەموو ڕۆژهەلاتی ناوەڕاست. ئەوەی ئێمە بە پێویستمان زانی لە سەرۆکاتی پەرلەمان بەرنامەی کاری پێشتر ئەوەی لە دانیشتنەکانی پێشتر وامان بە پێویست زانی لەم دانیشتنەدا ببیتە خاڵی یەکەم بەڵام لەبەرئەوەی دانیشتنی پێشتر دوو پڕۆژە یاسا هەبوون دەبوا موناقەشە بکرێن بەپێی رێکارەکانی پەیڕەوی پەرلەمانی کوردستان دەبێت ئەوە لە پێش بن بەس داوا لە ئێوەی بەڕێز دەکەین ئەوە ببیتە خاڵی یەکەم و لە خاڵی یەکەمەوە پەیامی خۆتان بگەینن و زۆر گرنگەش دونیا جۆ لە پەیامی پەرلەمانی کوردستان بگریت کە هەمیشە پەیامی پەرلەمانی کوردستان پەیامی ئاشتیخوازانە بوویە و داوای چارەسەری ئاشتیانەی کردووە بۆ کێشەکانی ناوخۆی عێراق، دەستی ئاشتی درێژ ئاشتیخوازانەی هەرێمی کوردستان لەگەل هەموو مەینەتەکان لەگەل خەلکی کوردستان درێژی کردووە بۆ ئەوەی لەگەل بەغدا بە گفتوگۆ کێشەکان چارەسەر بکرێن. هەروەها ئێستاش پەیامی خەلکی کوردستان لە لایەن فراکسیۆنەکانەوە زۆر گرنگە بە هەموو دنیا بگەینین. بە تەئکید دلنیامە خەلکی کوردستانش چاوەڕوانی ئەوەیە جۆ لە ئێوە بگریتن. ئەگەر ئێوە فراکسیۆنەکان ئەندامانی پەرلەمان گشتتان ڕازی بن برگەکان ئاڵوگۆر بکەین برگەی. یانی بارودۆخی عەفرین دەبیتە برگەی یەکەم ئەکەر ئێوە ڕازی بن بەوەدا. بەڵێ ئیزافەتەن لەوەی کە پێش بینەوەی دەبێت بە دەنگدانەوە یەکلایی بکرێتەوە هەر بۆ بیر ێنانەوە هەرێمی کوردستان هاوسۆز بوویە لەگەڵ ڕۆژاوای کوردستان و هاوسۆزیەکە بە هەر لێرە لە دانیشتنی پەرلەمان پشتیوانی پەرلەمانی کوردستان بۆ ڕۆژاوا بە بڕیار پەسەند کرا، شاندەکانی هەرێمی کوردستان لی پەرلەمان بە بەردەوامی سەردانی ڕۆژاوایان کردووە، دوایین شاند ئەوە بوو کە لەسەر داوای کۆمیسیۆنی هەڵبژاردنی ڕۆژاوا شاندی پەرلەمان لەلایەن فراکسیۆنەکان سەردانی ئەوێیان کرد و حزوریان هەبوو و ئەو حزورەش گرنگ بوو کە لەگەلیان حازر ببن سەرپرشتی هەلبژاردنەکان بکەن، هەم خۆی پەیامەکی سیاسی بوو و ئەو حزورەش پشتیوانی بوو بۆ ئەو پرۆسەی لەوێ بەڕێوە دەچیتن، بە تەئکید بە تەئکید پێویستی بە زیاتر هەیە، یانی ئەو هەڵوێستەی هەرێمی کوردستان ناردنی پێشمەرگە بۆ کۆبانێ لە کاتی مەینەتدا، لە کاتی شەڕی ترۆریستاندا وێنەیەکی جوان و و خوازیار بوو لەسەر ئاستی هەموو دونیادا پێشوازی لەو هەڵوێستەی هەرێمی کوردستان کرا کە بە هاوکاری بوو یانی ئەو تەنیا هەرێمی کوردستان نەبوو دراوسێکانش دەرگایان کردەوە بۆ ئەوەی کوردستان بتوانیت ئەو ڕۆلە بگێریتن تەبیعی زیاتر پێویستە بەلێ زیاتر پێویستە دا خەلکی کوردستان ئەو داوایە دەکەن و ئێستاش ئێوە ئەگەر ئەو پێشنیارەی ی ئێمەیە، بەڵام ی ئێوەشە، برگەی عەفرین بکەینە برگەی یەکەم، خاڵی نیزامی پێشەوە، کاک بەرزۆ تەواو کە خاڵی بەڕێز سەرۆکی پەرلەمان، ببورە من نەمویست ئەو قسە بکەم، یەعنی ئەوەش خەڵک وا زۆر بە ڕوونی گلەیی لە پەرلەمان و پەرلەمانتاران دەکا کە هەڵوێستەکەی لە ڕووی کاتەوە درەنگ وەختە و هەڵوێستی پێویستیش نەبووە. بۆیە من لێرە جەخت و دووپات لە داواکارەکەی خۆمان دەکەینەوە ئەم دانیشتنەی ئەوڕۆ تەنها و تەنها تایبەت بکرێت بە گفتوگۆکردن لەسەر عەفرین و پەیامی سەرۆک فراکسیۆنەکان بە تەوازع و بەڕێزەوە دەڵێم بۆ بەڕێز سەرۆکی فراکسیۆنەکان هیچ لە ئاستی کارەساتی مەسەلەکە ناگۆڕێ ئەگەر گفتوگۆیەک بۆ هەموو ئەندامانی پەرلەمان کراوە نەبێ بۆی بە ڕاسپاردەو بڕیار دەربچین. کاک بەرزۆ با بابەتەکە بەلارێدا نەچیت یانی نەبیتە موزایەدە. یانی تکام لە ئێوەیە مەسەلەی عەفرین نەکەینە قەمیس عوسمان. یانی ئێمە لە بەرچاوی ئێمە وەزعێکی زۆر خراپ بەسەر هەرێمی کوردستان دەهات، بەسەری خورماتۆ دەهات، با با برینەکان نەکەینەوە، بەسەری کەرکوک دەهات. فراکسیۆنەکانی پەرلەمان داوایان کرد دانیشتنی نائاسایی بکرێت، هیچ داوایەک بە دەستی ئێمە نەگەیشت. ئەو بارودۆخەی بەسەری هەرێمی کوردستان دەهات کەم نەبوو. لەشکری عێراقی، حەشدی شەعبی پەلاماری ناوچە کوردستانییەکان دا. کوشتن، وێرانکرن، تاڵانکردن، ماڵ تەقاندن، سۆتاندن کردیان. بەهەرحال ئەوەی لە دەستی ئێمە بێت بۆ عەفرین پشتیوانی سیاسییە، کۆمەڵگای نێودەولەتییە، UN بە ئاگا بە ئاگا بخەینەوە، کۆمکاری عەرەبی بە ئاگا بخەینەوە، رێکخراوی هاوکاری ئیسلامی بە ئاگا بخینەوە کە ئەرکی هەموویانە بێن هاوکاری لە رۆی مادی لێرە هەرێمی کوردستان دەتوانێت چی بۆ عەفرین بکە غەیری پەیامی سیاسی و پشتیوانی. ئێمە با لەو بابەتە حەجمی ئەو بابەتە وەکو پێویست وەکو خۆیەتی بەو شێوازە معاملە لەگەل بکەین لەبەرئەوە ئەگەر خاڵی تری نیزامی با دەرفەتیان بدەینێ کاک ئاری دوو ئاریمان هەنە دواتر بەکار. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان، پێم وابێ بۆ ئەوەی پێشەنگییەک بدەین بە بەرخۆدانی عەفرین، خاڵی پێنجەم بێتە خاڵی یەکەم و پەیامی فڕۆکسەرەکان بخوێنرێتەوە زۆر باشە. خاڵی پێنجەم بۆ خاڵی یەکەم. بخرێتە خاڵی یەکەم بۆ ئەوەی کە لانی کەم لە سەرەتاوە پەیامی فڕۆکسەرەکان بخوێنرێتەوە و سپاس. بەلێ ئێمەش هەر ئەو داوامان کردووە. بەڕێز سامینە زکری. ئاگادارم کاک بەلێ فەرموو. کاک کاک بشار ئەو مایکە بگرێ کرد. تەکنیک ئەندەک هەوڵ بدەن هاوکاریمان بکەنەوەی هەر بە دەنگ دەنگت نایەت. کاک بەهزاد. بەرێز سەرۆکی پەرلەمانێ ئەمیش پشتگیری ئەوێ ڕێ بکەین کە خۆڵا گفتوگۆ سەر کانتون عەفرینێ بێتە پێش. خاڵە دوێ ڕاستی خاڵەکە پەیڕەویە 12 12 2017 فراکسیۆن یەکگرتووی ئیسلامی کوردستان پرۆژەکی چاکسازی بناوێ پرۆژەی چاکسازی سیاسی و ئابووری هەرێمە کوردستان پێشکێشی سەرۆکاتیا پەرلەمانی کرد کە دابەش بکەن بۆ سەر هەمی ئەندامێت پەرلەمانی و جەنابێتەش واژوو سەر کربی بەس ڕاستی پشتی تێپەڕبینا زیاتر هەیڤ و نیڤە کە هەتان کە ئەڤ پرۆژە سەر ئەندامێت پەرلەمانێ نەهاتیە دابەش کرن. نسبەت تەبعەن نسبەت ڕەوشا کەرکوکێ و ناوچێت کوردستانیش هەر بوو مەعلوماتێت ئەندام پەرلەمانا بوو مێژوێش مە دوو یاداشتێت فەرمی وێت واژوێت ئەندامێت فراکسیۆن یەکگرتوو ئیسلامی کوردستان وەختێ خودا پێشکێشی سەرۆکاتی پەرلەمانێ کرد کە گفتوگۆ سەر وان ناوچە بێتە کردن هەر بوو ڕاست کردنەڤە کە وەختێ خوش دا مە داخواز کردبی زور سپاس. لە وەختی خوش کاک بەهزاد ئەوە ئاراستە کرا بۆ لجنە پەیوەندارەکان. پرۆژەی چاکسازی کە هەموو هەمووتان دەزانن پەیڕەوییە هەر بابەتەک ڕەهەندی دارایی هەبیتن دەبێ جاری یەکەم ڕەوانەی حکومەت بکرێتن و ئینجا دێتن لە ناو پەرلەمان ئینجا لەسەر لجنەکە لجنە پەیوەندارەکان دابەش دەکرێتن و لەسەر ئەندامان دابەش دەکرێتن. خاڵی تری نیزامی کاک کاک ئەبوبەکر هەڵەدنی. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش ئەمەوێت لە گۆشەیەکی ترەوە باس لە عیفرین کەم، ینی دوور لەوەی کە خاڵی نظامی دواتر بەڵێ خاڵی نظامی، ینی بابەتی عیفرین شتێک نییە کە ئێمە مەڕیل کرام هەروە سەرپێی بەسەریا تێپەڕین. وڵاتان لەو پەڕی دنیاوە کە ڕووداوێک ڕوودەدا دەکەونە حاڵەتی ئامادەباشیەوە، کۆبوونەوەی تایبەت دەکەن، هەموو دەزگا نیشتیمانیەکانیان ڕادەسپێرن. ئێمە لەم بن دەستەوە سەر ڕای ئەوەی نەتەوەیەکی هاوزمانمان قەتڵ و عام ئەکرێت، لەو لاوە وەکو جەنابیشت ئاماژەت پێشدا پێشێلی مافی مرۆڤ و ئارامی و ئاسایشی ناوچەکەش کەوتۆتە مەترسیەوە و ئاوارەبوونی زیاتریشی لێکەوێتەوە. ئەم پەرلەمانە بەڕێزە یانی لەم خولەی پەرلەمانی کوردستانە دوو بڕیاری مێژوویی دەرکردووە سەرەڕای ڕەوانەکردنی شاندەکانی پەرلەمان. من بۆ بیرخستنەوەی هەموو لایەکمان بڕیاری ژمارە 24 لە 15 ی دەی 2014 کە لە خاڵ یەکەمدا دەڵێ پەرلەمانی کوردستان پاڵپشتی دەکات لە ئیرادەی گەلی ڕۆژئاوای کوردستان لە هەر شێوازێکی خۆبەڕێوەبردندا بێت، پێویستە حکومەتی هەرێمی کوردستان مامەڵەی لەگەڵدا بکات. ئێمە دانمان بەو کانتانۆنەدا ناوە کە ئەمڕۆ یەکێک لەو کانتۆنانە لەژێر مەترسیدایە. دووەم، دەڵێت پێویستە حکومەتی هەرێمی کوردستان بەپێی توانای دارایی خۆی هاوکاری پێویست پێشکەش بکات بە ڕۆژئاوای کوردستان. لەبەرئەوە بێ پەرلەمانی کوردستان ئەمڕۆ یانی درێژە بدا بە مێژووە پڕشکۆی خۆی و ئێمە وەکو پەرلەمانتاران بەڕێزتان وەکو دەستەی سەرۆکایەتی پەرلەمان بە بەشێک لە خۆمان ئەزانین. پێشمان خۆش نیە ئەو وێنەیەش بگیرێ کە خوانەخواستە ئێوە بە ئەهەمیەتەوە سەیری ئەم بابەتە ناکەن. ئەگەر بابەتەکە تەنها پەیامە، من پێم وایە هەموو فراکسیۆنەکان بەلاغیان دەرکردووە پێویست بەوە ناکا لێرە پەیام بخوێننەوە. ئەبێ بڕیارێک بێ ئێمە لێرە بیدەین و ئەم بڕیارە ڕاسپاردەی تێدا بێت لە ئاستی ئەو چاوەڕوانیا بێ کە هەموو کوردانی دنیا، هەموو مرۆڤ دۆستێک ئەمڕۆ ئینتیزاری لەم پەیام پەرلەمانی کوردستانە هەیە، بەتایبەتی میللەتەکەشمان چاوەڕێ ئەوە کە وەکو بابەتێکی هەنووکەیی بەپەلە پەرلەمانی کوردستان قسەی خۆی لەو بارەیە بکات. زۆر سپاس. سپاس بۆ بەڕێز ئەبوبەکر هەڵەدنی. هەر بۆ ئاگاداری ئێوەی بەڕێز، هەرێمی کوردستان ئەمە زیاتر لە سێ ساڵە لە قەیرانێکی دارایی زۆر دژواردا تێدەپەڕیت. وەزعی ڕۆژئاوای کوردستان لە ڕووی ئابووری، لە ڕووی دارایی ڕەنگە لە زۆر ڕووەوە باشتر بی لە هەرێمی کوردستان. هەرێمی کوردستان لە ژێر ئەوەبلاقە. لەبەر ئەوە مەسەلە پەیامی سیاسی کەم نییە، پشتیوانی کەم نییە، پەیوەندییەکانی دیبلۆماسی کەم نییە، دەبێ ئەوە بە هەند وەربگرین. لەبەرئەوە ئێمە وا تێنەگەن ئێمە ڕێگر دەبین لەسەر ئەوەی کە ڕاسپاردە لەم دانیشتنە وەربگیرن، بەڵام کە پەیامەکان ئاڕاستە بکرێن، پەیامەکان دواتر لیژنەیەک پێکدێنین بۆ ئەوەی ئەو پەیامانە یەکبخنەوە و دواتر ئێوە ئازادانە ئەو پێشنیارەی دەکەن، ئێمە وەکو دەستەی سەرۆکاتی دەخەینە ڕووی ئێوە و گفتوگۆ لەسەر دەکەین و ئەوەی لە بەرژەوەنددایە دلنیامە کودەنگی لەسەر دەبیتن. خاڵی تری نیزامی ئێستا زۆر بووینە با هەموویان وەربگرین. ئامینە خان نۆنەی تۆ. بەڕێز سەرۆکێ پەرلەمانێ، هەلبەت گۆر ماددێ شەشێ پەیرەوێ ناڤخۆ مە وەک فراکسیۆنا پارتی داخواز کرد بوو کو جڤینەکا نەیاسایی سەر پرسا عەفرینێ و ئەو رەوشا کو روژئاڤای کوردستانێ تێدا تێ پەرد بیتن بێتە ئەنجامدان. ئەم داخوازێش جەنابێ هەوە دکەن کو خالا پێنجێ ببیتە خالا ئێکێ و ببیتە سەرەتا گفتوگوکرنا یا فراکسیۆنێن پەرلەمانی و بدیتنامە ژی ئەگەر پەیام و راسپاردە و هەر پێشنیارەک هەبیتن بڕێکا سەروکێت فراکسیۆنا دێ بتێر و تەسەلتر چونکی هەمی ئەنداما بڕێکا سەروکاتیا فراکسیۆنا خو دشێتن پەیاما خو بگەهینتن ئەم هیچ بەهانەکا دی نابینین کو زێدەتر ئەم مناقشە سەر هەندێ بکەین کا مزایدات سیاسی دگەل ئێک و دو بکەین باشتر ئەوە ئەم دەرگەهی گفتوگوێ سەر عەفرینێ بکەن خەلکی روژئاڤای کوردستانێ نها چاڤەڕێ مە دکەت کا پەرلەمانی کوردستانێ دێ چ پەیامەک هەبیتن و چ هاریکاری و بەرنامە و پەیام دێ هەبن دوی واری دا ژبەر هندێ ئەز بینم کو باشترین دەسپێک ئەوە ئەم دەس گفتوگوێ بکەن سەر ڤی بابەتێ. بەڵێ یەک دوو خاڵی تری نیزامی وەردەگرین لەبەرئەوە زۆر مکەڕەرن. دکتۆرە بەهار. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە کە وەکو فراکسیۆنی گۆڕان و فراکسیۆنی کۆمەڵ داوای دانیشتنی نائاساییمان کردبوو، بەڕێز سەرۆکی فراکسیۆنیش ئیشارەتی پێدا، لەبەر ئەوە بوو کە مەبەستمان بوو دانیشتنەکە تایبەت بکرێ بە بابەتی عەفرینەوە، چونکە دەمانزانی بڕگەی تر ماوە لە پێشتر. بەڵام ئەمەوێ ئەوە بیری بەڕێزتان بخەمەوانێ عیلاقەی بەینی فراکسیۆنەکانی پەرلەمان یا ئەندامانی پەرلەمان لەگەڵ دەستەی سەرۆکایەتی عیلاقەیەکی تەنزیمییە، عیلاقەیەکی ئیزعان نییە، یەعنی ئەوە نییە ئێوە هەرچی بێ فەرزی کەن بەسەرمانە، عیلاقەیەکی تەنزیمییە، ئێوە تەنزیمی ئەو شتانە دەکەن کە ئێمە داوای دەکەین. بۆیە ئێمە داوای دانیشتنەکەین نائاسایی بێت، حیکمەتی تیایە، بۆیە داوای دانیشتنی نائاسایی دەکەین، دەمانەوێت تایبەت بکرێ. داوای دانیشتنێک دەکەین بە ئامادەبوونی حکوومەت بۆ مەسەلەی حکوومەت و کۆمسیۆن بۆ مەسەلەی هەڵبژاردن، هەر داوای جوابەکەمان نادرێتەوە، داوای دانیشتن ئەکرێ بۆ مەسەلەی پاشەکەوتی مووچە، هەر جواب نادرێتەوە، یەعنی ئەمە عیلاقەکەتان وا لێ کردووە عیلاقەیەکی ئیزعان بێ، بۆیە تکا کەم یەعنی ئێوە تەنزیمی داواکارییەکان و تەنزیمی داواکاری فراکسیۆنەکان دەکەن، تکایە با ئەم بابەتە چیتر یەعنی بەرنامەی کار لە ژێر داواکار لە ژێر سایەی داواکاری فراکسیۆنەکان و ئەندامانی پەرلەماندا بێ. سوپاس. دکتۆرە بەهار بەڕێزتان لە لجنەی یاسایینە، مەسەلەی ئیزعان و تەنزیم کردن بە تەنیا نییە، سەرۆکاتی پەرلەمان دەسەلاتی تەقدیری هەیە و خۆتش دەزانی ئەو دەسەلاتە تەقدیرییە بەکار دێتن بۆ ئەوەی ئیشەکان باشتر بەڕێوە بچن، بۆ ئەوەی مزایاداتی سیاسی کەم بن، بۆ ئەوەی نێزیکبوون لە نێوان فراکسیۆنەکان ببیتن. ئێمەش تەقدیری ئەوە دەکەین کە دانیشتنی نائاسایی هەندێک جارا پێویستن، بەڵام ئێستا ئەم لەم وەرزەدا لە هەفتەی ڕابردوو تا ئەم هەفتەیە تۆ دانیشتنی ئاساییت کردوونە، بۆ بەردەوامی ناکەین؟ چ حیکمەتێک لەوەدایە تۆ دانیشتنی ئاساییەکە ببڕی، دانیشتنێکی نائاسایی بکەی لە کاتێکدا لەبەرئەوە ئەو مەوزوعە مەوزوعی تەقدیرینە، ئێمە تەقدیرمان کردووە، تێبینیتان هەیە لە جێی خۆیە، ڕەیتان هەیە لە جێی خۆیە، کاک یەکی تر وەردەگرین ئەم لا لە بیرمان چووە کاک سۆران عمر دواتر تێن کاک خەلەف وەردەگرین و کۆتایی پێدێنین چونکە لەبەرەوە هەر کاک سۆران عمر بل. بەڕێز سەرۆکی پەڕلەمان پشتیوانی نوقتە نیزامیەکەی بەڕێزان کاک بەرزۆ، کاک ئەبوبەکر، خاتوو ئامینە، دکتۆرە بەهار ئەکەم. ئێمە فراکسیۆنی گۆڕان و کۆمەڵ لە 22 ی مانگەوە داوای کۆبوونەوەیەکی نائاساییمان کردووە بۆ ئیشکالی پەیڕەوی بۆ بەرنامەی کار دروست نەکا کە هەندێک پڕۆژە یاسا لە ڕیزبەندایە و نابێ هیچ بچێتە پێشی و مەسەلەکەش موزایەدە نیە ئەهەمیەت پێدانە بە بەشێکی گرنگی هەرێمی کوردستان کە عەفرینە و ئێستە مەترسی گەورەی لەشکرکێشی تورکیا و و کوشتنی هاوڵاتیان و پەلاماردانی تیایە و ئەگەر موزایەدەیەک لە پێناو دیفاع کردن لە پارچەیەکی تری کوردستان و نەتەوەکە بێ پێم وانیە ناوی بنرێ موزایەدە ناوی دڵسۆزیە و ئومێدەکەم دەستەی سەرۆکایەتی بە هەندی وەرگرتبێ یا بە هەندی وەربگرێ چونکە ئەگەر تەنها پەیام بێ هەر فراکسیۆن ئەتوانێ کۆنگرەی خۆی لە بەردەم تەلاری پەرلەمان ببەسێ و پەیامەکەی بگەیەنێ. گرنگی ناو هۆڵی پەرلەمان ئەهەمیەتەکەی لەوەیە کە ڕاسپاردە بدا بە کۆمەڵگەی نێودەوڵەتی بەو پێشێلکاریە مەترسیدارانەی مافی مرۆڤ کە دەکرێ وەک وەی بۆ خورماتوومان کردووە. زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز سۆران عومەر. بەڕێز عەباس. بەڕێز سەرۆکی پەرلەمان. وەڵایی من پێم وایە ئەوەندە گفتوگۆی لەسەر ئەو قسانە دەیکەین کە ڕەخنە لە یەکتری دەگرین و کە پێمان وایە وا بوو، پێمان وایە وا دەبوو، قسە بکەین لەسەر ئەسلی مەسەلەکە زۆر باشترە. یانی بەداخەوە یانی وامان لێ دێ خەڵکش لێمان گەیوە کە ئێمە لە قسەکانمان زۆربەی مزایدە دەکەین بەڕاستی بەسەر یەکتری. با بێین بە کرداری قسەکانمان بکەین. قسە کرداری چییە؟ با بیکەینە بڕگەی یەک. لە بڕگەی یەکیش فراکسۆنەکان کە قسەیان کرد هەموویان لە وتارەکانیان داوای ئەوە بکەن ئێمە پێویستە لەسەر ئەم مەسەلەیە ڕابوەستین و گفتوگۆ بکەین و بۆی جەلسەکەی ئەمڕۆ هەموومان لەسەر ئەم بابەتە بێ دەیکەینە ڕاسپاردە یا پێشنیار. خۆی ئەمە باشترە لەوەی هەموومان خاڵ نیزامی بگرین کە خاڵە نیزامیەکانمان هیچی نیزامی نییە، هەمووشیان زیاتر قسەکردنە و شەرحکردنە. با بێین لەناو قسەکانی خۆمان شەڕەکەین و سوپاستان ئەکەم. سپاس بۆ بەڕێز عەباس. ئێستا دەرگای ئەو خاڵە نیزامییە دەگرین چونکە زۆربەیان دەربرینی ڕایە. ئەوە دەخینە دەنگدان. تەواو. خاڵی پێنجەم پێشنیارە ببیتە خاڵی یەکەم و لە جێی خۆیە. ئەوەی ئەوەی لەگەل بۆ دەنگدان فەرموون ئەوەی لەگەلدا دەستی خۆ بەرزکەتەوە. ئێوە ئازادن فەرمونون فەرمونون. بێدەنگ بێدەنگ شێرکۆ کاک شێرکۆ داگدا دانیشتنەکە تێک مەدەن فەرموو. بڕۆ دەرێ بڕۆ دەرێ. بڕۆ دەرێ بڕۆ دەرێ بڕۆ خۆت بکەوە. دەروازەکە کراوەیە خۆت دووبارە داواتان لێ دەکەم ببورن ئەگە دەستی خۆتان بەرزکەنەوە لەبەرەوە خەریک بوون دانیشتنەکە تێک بدەن بە چ مەبەستەک تێناگەین؟ بەداخەوە تێگەشتنەکە لە ئاستی پێویست نەبوو. سێ چوار پێنج شەش حەوت هەشت. 40 لەمبەرە. 59 کەس لەگەلەوەنە پێشنیارەکە پەسەندە لای 59 کەس خاڵی یەکەم خاڵی پێنجەم دەبیتە یەکەم ئەوەی بە پەسەند نازانن ئەوەی بە پەسەند نازانن دەستی خۆ بەرزکەنەوە یەک کەس بە پەسەند نازانیتن بە زۆرینەی دەنگ پەسەند کرا بەڕێزان بەڵێ خاڵی نیزامی لەسەر ئەم برگە نە کاکاری سەر برگایەکی تر خاڵی نیزامی شتی مەبدەئی بۆ پەیامەکە پێلە بۆ پەیامەکە دوات بەێ ئێستا داوا لە بەێ فەرموو لە بەێ فەرموو بەێ یاداشتەکان ئەوەی بە دەستەی سەرۆکاتی گەشتونە بەێ فەرموو کاک سووران فەرموو. فراکسیۆنەکان داوا لە کاک ئومێد خۆشناو دەکەین. وەرنە ئێرە وەرن لە ئێرە بخوێنن. داوا لە خاتوو بێگەرد خان دەکەین فەرموو کاک ئومێد ڕوونکردنەوەیەک هەیە لەسەر ئەو یاداشتانەی بە دەستەی سەرۆکایەتی پەرلەمان گەیشتوونە فەرموو بێگەرد خان. بەڕێزان لە ڕاستیدا. ئەوەی کە باس دەکرێت دوو فراکسیۆن یان سێ فراکسیۆن یاداشتی لەسەر مەسەلەی عەفرین دابێ، هەموو فراکسیۆنەکانی پەرلەمان بە بێ جیاوازی لە پەرۆشییان بۆ دۆخی عەفرین و گەلی کوردمان لە خۆرئاوای کوردستان یاداشتیان داوەتە سەرۆکایەتی پەرلەمان. دیارە پەرۆشی هەموو فراکسیۆنەکان بە بێ جیاوازی لە ڕاستیدا وەکو یەک بووە، بۆیە ئێمە بە باشمان زانیوە کە لەو دانیشتنە ئاسایی پەرلەمانی کوردستان کە پێم وایە ڕێگری نییە لەوەی کە فراکسیۆنەکانی پەرلەمان و ئەندامانی پەرلەمان پەیامی خۆیان بە گەلی کورد لە خۆرئاوای کوردستان و لەسەر ئاستی نێودەوڵەتیش بە بگەیەنن. بۆیە ئێمە پێمان باش بووە دانیشتنە ئاساییەکە لە دانیشتنی ئاساییدا بخرێتە بەرنامەی کارەوە و ئاڵوگۆڕی بڕگەکە بکرێ هەر وەکوو کە کاک جەعفەر بۆ خۆی ئاماژەی پێدا. بۆیە ئومێد دەکەم ئەم بابەتە دوور لە یانی هیچ جۆرە تەشەنوجێک لەگەڵ یەکتری و دوور لە یانی بە هەستێکی نەتەوەیی و نیشتیمانی کە هەموومان بە پەرۆشین بۆ خەڵکی کورد لە خۆرئاوای کوردستان و هەمووشمان درکی ئەوە دەکەین ئەو دۆخەی کە لە بەسەر ئەوێ هاتووە و ڕەچاوی دۆخی هەرێمی کوردستانیش دەکەین، ئێمە ئومێدمان دەخواست دەسەڵاتی هەرێمی کوردستان ئێستا وەک دەوڵەتێک بیتوانیبایە پشتیوانی لە گەلی کورد لە خۆرئاوای کوردستان بکا و بیتوانیبایە هەموو ئەو موستەلزەماتانەی کە پێویستن بۆ پاڵپشتیکردنی گەلی کوردمان لە عەفرین بمانتوانیبایە بەکاری بهێنین، دەسەڵاتەکانی خۆمان لە هەموو ڕووەکانەوە چ دارایی بێ، چ لۆجستی بێ، چ لە ڕووی سەربازی بێ، بەڵام دەبێ ڕەچاوی دۆخی هەرێمی کوردستان بکەین کە ئێمە ئێستا لە هەموو ڕووەکانەوە بە چ دۆخێکدا تێدەپەڕین و گەلی کوردمان لە باشووری کوردستانیش سەرەڕای هاو خەمیی بۆ گەلی کوردمان لە خۆرئاوای کوردستان، بەڵام بە تەئکید کەناڵە فەرمییەکانی خۆی لەسەر ئاستی نێودەوڵەتی، لەسەر ئاستی هەرێمیش دەخاتە گەڕ بۆ ئەوەی کە بتوانین هاوکار و پاڵپشت و پشتیوان بین، بۆیە سەرۆکایەتی پەرلەمان لە ڕوانگەی درک کردنی بە پەرۆشی هەمووتان بە بێ جیاوازی پێمان باش بوو لەم دانیشتنە ئاسایی پەرلەمانی کوردستان پەیامی خۆتان بگەیەنێن و ئومێد دەکەین بتوانین پاڵپشتێکی بەهێز بین وەکو پەرلەمانی کوردستان لە گەلی خۆشەویستمان لە خۆرئاوای کوردستان. سپاس بۆ بەڕێز بێگەرد تەڵەبانی بۆ ئەم ڕوونکردنەوانە. ئێستا داوا لە بەڕێز ئومێد خۆشناو دەکەین پەیامی فراکسیۆنی زەرد پێشکێش بە دانیشتنەکە بکات و لە ڕێگای دانیشتنەکەوە بۆ خەلکی کوردستان و تایبەتی خەلکی ڕۆژاوا و عەفرین. بەڕێز سەرۆکی پەرلەمان، پێش هەموو شتێک عەفرین بریندارە، ڕۆژئاوای کوردستان بریندارە، وەک چۆن باشوور بریندارە، بەڵام بەداخەوە مزایداتی داخیلی خۆمان بەشێک لە برینەکانی قووڵتر کردۆتەوە، هیوادارین هیچ لایەنێک پەنا بۆوە نەباتن هەڵمەتەکانی هەڵبژاردنی هەرێمی کوردستان کاریگەری نەبی لەوەی کە بەشێک بکرێتە بەشێک لەوەی هەڵمەتەکان جارێکی دیکە ڕۆژئاوای تێدا ببێتە قوربانی. بە ناوی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان سەرەتا زۆر بە گەرمی بەخێرهاتنی خوشک و برایانمان دەکەین لە نوێنەرانی شاری عەفرینی خۆشەویست، هیوادارین بە ئامانجەکانی خۆیان بگەن و سەرەتا سڵاو بۆ خۆڕاگری خەڵکی کوردستان و قوربانیدانی بە تایبەت لە ڕۆژئاوای کوردستان، سڵاو بۆ ئازایەتی پێشمەرگە و شەڕڤان و کچ و کوڕەکانی کە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان دەکەن. عەفرین خەمێکی قووڵە، بەڵام ئێمە پێش عەفرین ڕووبەڕووی کارەسات و خەمێکی قووڵتر بووینەوە و کەرکووک و دووز و ناوچە دابڕێندراوەکانی، ئێستا دەتوانین پێیان بڵێین ناوچە داگیرکراوەکانی کوردستان، جارێکی دیکە هێرش و پەلاماری کرایە سەر. بۆیە پێویستە وڵاتانی ناوچەکە ڕێز لە یاسا نێودەوڵەتییەکان بگرن و بیانوو نەدۆزنەوە بۆ سەرکوتکردنی گەلی کورد، ناوچەکە تەحەمولی شەڕی نوێ ناکات، شەڕ قەیرانەکان قووڵتر دەکاتەوە و ڕێگاکانی چارەسەر دوور و ئاڵۆزتر دەکات. تۆپبارانکردنی خەڵکی سڤیل تاوانە، نابێ هیچ هێزێک هانای بۆ ببات و ئیدانەی دەکەین. وێڕای سەرنج و تێبینییەکانمان لەسەر دۆخی عەفرین، ئێمە سەرەتا وەک هەرێمی کوردستان هاوکاری و پشتگیرییەکانی پێشتر و ئێستای تورکیا لەبەرچاو دەگرین، سوپاسیان دەکەین. هیوادارین ئەو کێشەیەی ئێستاش کە لەگەڵ باکووری سووریا دروست بووە، بە گفتوگۆ چارەسەر ببێ و لەشکرکێشی بوەستێ و کوشتنی خەڵکی سڤیل ڕابوەستێ و چی دیکە خوێن لە ناوچەکە نەڕژێ. دوای هێرش و مەترسییەکان بۆ سەر باشووری کوردستان و داگیرکردنی کەرکووک، جارێکی دیکە ئێمە. خەمێکی دیکە ڕووبەڕوومان دەبێتەوە. ئێستا ڕۆژئاوای کوردستان لەبەردەم هێرشی سەربازی و داگیرکاری گەورەدایە. سەرۆک کۆماری تورکیا لە ڕۆژی 20 ی کانوونی دووەمی 2018 ڕایگەیاند کە پرۆسەی عەفرین لەسەر زەوی بە کردەیی دەستی پێکرد و دوای ئەویش شاری مەنبەج دێت و تا سەر سنووری عێراق بەردەوام دەبێ. ئەم پرۆسەیە لە چوارچێوەی مافی بەرگری لە خۆکردن دەبێ و هەروەها گوتی لە چوارچێوەی ستراتیژیەتی بەرەنگاربوونەوەی تیرۆر پرۆسە سەربازییەکانمان بەردەوام دەبێ. سەرەنجام سەرۆکایەتی ئەرکانی سوپای تورکیا پرۆسەی سەربازی وشکانی دژی ڕۆژئاوا لە چوارچێوەی پرۆسەی چلە زەیتوون ڕاگەیاند. لە ڕاستیدا پرۆسەی داگیرکاری و دەستێوەردانی کوردستانی ڕۆژئاوا بە هاوکاری و پشتیوانی و بە بەشداری لە سوپای سوری ئازاد و چەندین میلیشیای مەزهەبگەرای توندئاژۆی ئیڕهابی ئەنجام دەدرێ و لە بەرامبەردا دانشتوانی ڕەسەن و ڕاستەقینەی ناوچەکە بەرگری لە خۆیان دەکەن بە هەموو پێکهاتەکانی دانشتوانەکەیەوە. پاساوەکانی دەوڵەتی تورکیا چین؟ تورکیا چەمکەکانی وەک بەرگری لە خۆکردن و پاکتاوکردنی تیرۆر و مێژووی مانەوەی نەتەوەی تورک و لەناوبردنی گروپ و دانیشتوانی بێناسنامە وەک پاساو بۆ هەڵگیرساندنی شەڕ و بەرپاکردنی جەنگ لە دژی ڕۆژئاوای کوردستان بەکار دێنێ و بەداخەوە بەرگێکی ئاینیشی پێدەدا. ئەمە لە کاتێکدایە کە جیهان ئەو ڕاستیە دەزانێ کە لەو کاتەوەی گەلانی سووریا لە چوارچێوەی بەهاری عەرەبی لە 2011 وە ڕاپەڕیون و سووریا و ناوچەکە بۆتە ناوچەیەکی تامپۆنی سەربازی شەڕی تیرۆری نێودەوڵەتی، لە بەرامبەردا ڕۆژئاوای کوردستان بەشێکی هەرە گرنگی شەڕی دژی تیرۆری نێودەوڵەتی بووە. تەنانەت بەرد و دارێکیش لە ڕۆژئاوای کوردستان لەلایەن دانیشتوانی تەواوی ڕۆژئاوای کوردستان ئاراستەی سنوورەکانی تورکیا نەکراوە تا بە ئەمڕۆ دەگا. لەلایەکی تر ڕۆژئاوا و هێزە چەکدارەکانی سوپای سوریای دیموکراسی لە ژێر چاودێری هێزی هاوپەیمانی نێودەوڵەتی دژی دەوڵەتی ئیسلامی داعش جەنگاون و لەو پێناوەشدا قوربانی زۆریان پێشکەش کردووە، جێگای ستایش و پێزانینی کۆمەڵگای نێودەوڵەتی مرۆڤدۆست بوون و ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ نە لە ڕووی مادی نە لە ڕووی مەعنەوییەوە هیچ هەڕەشە و مەترسییەکیان بۆ سەر دەوڵەتی تورکیا و بەرژەوەندییەکانی دروست نەکردووە. جیهان ئەگەرچی لە ئێستادا لە بەرامبەر هەڕەشەکان و مەترسییە سەربازییەکانی سوپای تورکیا دژی هاونیشتیمانیانی سڤیلی ڕۆژئاوا لە ئاستی پێویستدا نییە، ئەو هەڵوێستانەی نیشانی دراون وەفاداری بەرچاو نانوێنن بەرامبەر ئەو خزمەتە مرۆڤایەتییەی کە ڕۆژئاوا پێشکەشی جیهانی کردووە لە دوو تۆی مێژوو چەسپاوە کە گەلی ڕۆژئاوا بە هەموو پێکهاتەکانەوە هەزاران ساڵە لە زێدی خۆیان دەژین و هەرگیز هەڕەشە نەبوونە بۆ سەر هیچ نەتەوەیەکی تر و ئاو و خاکی هیچ گەلێکیان ڕووبەڕووی قڕان نەکردۆتەوە و نەیانکردۆتە بەشێک لە ئامرازەکانیان بەڵکو هەمیشە بە پاساویش هێرشیان کراوەتە سەر و پاساوی ئایینیشیان دژ بە هیچ مەزهەب و ئایینێک و ڕەگەزێک و نەتەوەیەکی دیکە نەکردووە و شەڕیان هەڵنەگیرساندووە. بەڕێزان ئەگەر دیدی یاسایی بۆ شەڕی تورکیا دژ بە ڕۆژئاوای کوردستان چاو لێ بکەین، هەموومان دەزانین کە یاسای ڕێکخستنی پەیوەندیی نێوان گەلان و دەوڵەتان جەخت لە هێنانەوەی خواستی گەلان دەکات تا لە ئاشتی و تەبایی و لێبوردەیی و دراوسێیەتی بەشدار بژین. چارتی نەتەوە یەکگرتووەکان و. دەستووری یەکێتی ئەوروپا و پرۆگرامی ڕێکخراوی هاریکاری ئیسلامی و خودی ئایینەکانی ئاسمان و زەوی لە سەروویانەوە ئایینی پیرۆزی ئیسلام، لە ڕووی دەق و ڕۆحەوە جەخت لە یەکسانی و بەیەکەوەژیانی ئاشتیانەی نێوان گەلان و ڕێزگرتن لە مرۆڤ دەکەن و بە ڕەهایی ئەوە حەرام دەکەن کە جەنگ نابێ ببێتە پاساو بۆ هیچ کەس و گەل و دەوڵەتێک دژ بە گەل و دەوڵەت و کەمینە و پێکهاتەیەکی تر. ویژدانی بەرپرسیاری کۆمەڵگای نێودەوڵەتی خاوەنی ئەو پرەنسیپ و ڕێسا و یاسا و میتۆدە ئەخلاقی و قانونیانەیە. خاوەنی چەندەها ڕێکەوتننامە و بڕیار و جاڕنامەی مافەکانی مرۆڤە کە نابێ جەنگ دژی گەلێکی دیاریکراو بەرپا بکرێ و پاساوی بۆ بدۆزرێتەوە. بەڵکو دەبێ نیەتپاکی لە پەیوەندیەکاندا هەبێ تا گەلان بە ئاشتی و پێکەوەژیان بژین و دوور بن لە دەستێوەردان لە کاروباری گەلانی دیکەدا. یاسای هاوچەرخی مەدەنی نێوان گەلان و هەموو دەستێوەردانێک دژ بە بەرژەوەندیە سیاسی و ئابووری و کلتوری و کۆمەڵایەتی و ئاینی و مەزهەبیەکان و دەوڵەتێکی تر ڕەت دەکاتەوە. هەر بۆیە پاساوەکانی سوپای تورکیا دژ بە ڕێساکانی قانونی دەولیە. ئەو شەڕە هەڕەشانە ناوچەکە دەکەنە ناوەندێکی ململانێ کە سەرەنجام لە بەرژەوەندی هیچ گەل و دەوڵەتێک نیە، سوودی بۆ هیچ لایەک نابێ. بۆیە ئێمە لە فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان پەلاماردانی گەلی کوردستان بە هەموو پێکهاتەکانەوە لە ڕۆژئاوای کوردستان لەلایەن دەوڵەتی تورکیاوە مەحکوم دەکەین و جگە لە خوێنڕشتنێکی نابەرپرسیارانەی نامرۆڤانە هیچ پاساوێکی یاسایی و ئاینی نییە. بەکارهێنانی پێشکتووترین چەک و تەکنەلۆجیای سەردەم دژ بە خەڵکی مەدەنی و سڤیل و بە ئامانج گرتنی شار و شارۆچکە و گوندەکان خۆی لە خۆیدا پێشێلکردنی یاسای گەلان و یاسای گشتی نێودەوڵەتیە. ئەگەر دیقەت لە هەڵوێستی کۆمەڵگای نێودەوڵەتی بگرین بەداخەوە مایەی ناڕەزایی و نیگەرانیی قووڵە کە بەرژەوەندیی نێودەوڵەتی بەسەر چەمکەکانی یاسا و دادپەروەری و یەکسانی و سوکایەتیکردن زاڵە بەسەر مافەکانی مرۆڤ. هێز هێزی مەنتقی هێز زاڵە بەسەر یاسا و لۆژیک و ئەخلاق و پرەنسیپە سەرەکییەکانی مەدەنیەت و شارستانیەت و مافەکانی مرۆڤ. ڕاستە بەپێی یاسای گشتی نێودەوڵەتی هەموو دەوڵەتێکی خاوەن سیادە بۆی هەیە سنوورەکانی بپارێزێت، بەڵام ئەنجامدانی ئۆپراسیۆنی سەربازی لە کاتێکدا ڕێگە پێدراوە کە وڵاتی بەرامبەر هێرشی کرابێتە سەر ئەو وڵاتە. ئێمە دەپرسین ئایا دەسەڵاتی ڕۆژئاوای کوردستان چ جوڵەیەکی سەربازی لەسەر سنوورەکانی تورکیا کردووە؟ سەر سنوورەکانی تورکیا هیچ جوڵەیەکی تێدا ئەنجامدراوە بۆ ئەوەی بەم شێوەیە بەرپەرچ بدرێنەوە؟ ئەوەی دەسەڵاتی عەسکەری ئەنجامی دەدات پێکاندنی ئامانجێکی ترە نەک پاراستنی سنوور و ئەمنی قەومی وڵاتەکەی بە جۆرێک کە هێرش کردن بۆ بە شێوەیەکی هەڕەمەکی بەبێ جیاوازی کردن لە نێوان خەڵکی مەدەنی و سڤیل و سەربازی و بە ئامانج گرتنی ژن و منداڵ و پیر و ئەو خەڵکانەی کە هیچ پەیوەندیەکیان بە شەڕ نیە بە تاوانەکانی جەنگ و تاوانەکانی دژ بە مرۆڤایەتی دادەندرێن لە یاسای نێودەوڵەتی تاوانکاری. بۆیە هەر ناحەقێک بەرامبەرمان دەکرێ ئێمە لە بەشەکانی دیکەی کوردستان دەکرێ پشتیوان و هاوکار و وەڵامدەرەوەی خواستەکانی یەکتر بین و یەکڕیزی خۆمان بپارێزین. ئەمە ئێمە پرسیارێک لە کۆمەڵگای نێودەوڵەتی و ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان دەکەین کە بە ناوی میللەتان دەدوێن نەک دەوڵەتان، ئایە نەتەوەی کورد لە کوێی لێکدانەوەی ئێوەیە بێ زەحمەت؟ لەو چوارچێوەیەدا داوای بەدەنگەوەهاتنی زیاتری نەتەوە یەکگرتووەکان و ئاژانس و لێژنە و ڕێکخراوە حکوومی و ناحکوومییەکان و ناوەندە نێودەوڵەتییەکانی مافەکانی مرۆڤ و بڕیار بەدەست و کۆمەڵگای نێودەوڵەتی و میدیای نێودەوڵەتی دەکەین کە وەک ئیلتیزامێکی نێودەوڵەتی سیاسەتی شەڕانگێزی مەحکووم بکەن و لە هەمان کاتدا پێشگیری بکەن لە هەڵگیرساندنی شەڕێکی بێ پاساودا و بڕیاری ڕاگرتنی جەنگی نەژادی بدەن کە ئێستا جاڕی بۆ دراوە. هەر بۆیە بە ناوی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان جارێکی دیکە سڵاو لە گەلی خۆڕاگر و دژە تیرۆری و مرۆڤدۆستی خۆرئاوای کوردستان و گەلانی باکووری سووریا، سڵاو لە کچ و کوڕە ئازاکانی هێزی بەرەنگاربوونەوەی تیرۆری شەڕانگێز و مێژوو سەلماندویەتی کە سەرکەوتن بۆ حەق و عەدالەتە و ڕاستی و ژیان دۆستیە نەک عەقڵیەتی شەڕانگێزی. پێمان وایە جیهان دەبێ بێتە دەنگ و ئەو ڕاستیە بزانێ کە گەلی ڕۆژئاوای کوردستان مافی یاسایی و سیاسی و دیموکراسی و مەدەنی خۆیان پیادە دەکەن و دوور و نزیک هەڕەشە نین بۆ سەر ماف و حەق و دەسەڵات و سنووری خاکی هیچ کەس و گەل و دەوڵەتێک هەر بۆیە لەو ناوەدا لەشکرکێشی سیاسەتی جەنگی مەحکوم دەکەین و داوای دەست بەجێ ڕاگرتنی ئەم شەڕە دەکەین و جەخت لە دیالۆگ و ئاشتی و ئازادی و سەربەخۆیی و دیموکراسیەت و مافەکانی مرۆڤ دەکەینەوە و پێویستە دەست بەجێ خوێن ڕشتن و کوشتنی خەڵکی سڤیل ڕابگیرێ. بەڕێزان وەک فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان چەند پێشنیار و داوایەک دەخەینە بەردەم بەڕێزتان هیوادارین جێگای سەرنجتان بێ. یەک. داواکارین پەرلەمانی کوردستان لەشککێشی و عەقڵیەتی جەنگ و داگیرکاری لەسەر ڕۆژاوای کوردستان. لەلایەن دەوڵەتی تورکیاوە مەحکوم بکات و داوا دەکەین دەست بەجێ پرۆسەی قڕکردنی گەلانی ڕۆژئاوای کوردستان ڕابگیرێ. دوو. داوا دەکەین دەوڵەتی تورکیا دەرگای ئاشتی و دیالۆگ و گفتوگۆی دۆستانە ئەنجام بدات و لە جیاتی شەڕ پرەنسیپی دراوسێیەتی باش بە نیەتێکی پاکەوە بەرقرار بکات. سێ. داوا دەکەین پەرلەمانی تورکیا لە چوارچێوەی بەها و ڕێساکانی نەتەوە یەکگرتووەکان و ناتۆ و دەستووری ئەوروپا و پرەنسیپەکانی ئایین و مرۆڤدۆستی بڕیاری ئاشتی و بەیەکەوەژیان و هاریکاری لە گەڵ گەلانی ڕۆژئاوا دەربکات. چوار. داواکاری نەتەوە یەکگرتووەکان ئەرکی یاسایی خۆی لە پاراستنی هاونشتیمانیانی گەلانی ڕۆژئاوای کوردستان و هەموو گەلانی سوریا ئەنجام بدات و بە بڕیاری ئەنجومەنی ئاسایش ئاشتی و تەبایی بەرقرار بکات و پلانی جەنگ و کاولکاری لە ڕۆژئاوا بوەستێت. پێنج. داوا لە کۆڕ و کۆمەڵی نێودەوڵەتی دەکەین دژی زوڵم بوەستن و ڕۆژئاوای کوردستان لە شەڕی تیرۆری نێودەوڵەتی بە خوێن و قوربانیداندا بووە بە پشتێنەی ئەمنی دونیای ئازاد دژ بە هێزەکانی تیرۆرست و تاریک پەرستی هەر بۆیە ڕێز لە قوربانیدانی ڕۆژئاوای کوردستان بگرن. شەش. داوا لە کۆمکاری عەرەبی و یەکێتیی پەرلەمانتارانی عەرەبی و ڕێکخراوەکان و دەوڵەتانی جامیعەی عەرەبی دەکەین هەڵوێستی یاسایی و ئایینی و مرۆڤدۆستی بەرامبەر بە ڕێگریکردن لە زوڵم و بەرگریکردن لە مەزڵوم پیادە بکەن و بڕیاری مێژوویی و سیاسی دۆستانە بۆ گەلی ڕۆژئاوا و لە پاراستن و حیمایەتی کردنیان دەربکەن. داوا لە دەوڵەتانی هەمیشەیی ئەنجومەنی ئاسایش دەکەین کۆنگرەیەکی نێودەوڵەتی بۆ چارەسەری ئاشتیانە و دیموکراسیانەی دۆزی نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕێکبخەن. داواکارین یەکێتی ئەوروپا ڕێگە بگرێ لەوەی سەرەتای سەدەی 21 وەک سەرەتای سەدەی بیستەم بە قوربانیدان بە خاک و گەلی کوردستان دەست پێنەکات. داوا لە کوردستانیان و مرۆڤدۆستانی جیهانیش دەکەین لە هەر شوێنێک بن چالاکی ئاشتی و مەدەنی بۆ پشتگیری لە ڕۆژئاوای کوردستان ئەنجام بدەن. داواکارین کۆنگرەیەکی نەتەوەیی بۆ پرسی کورد لەلایەن هێز و لایەنە سیاسییەکانی کوردستان ئەنجام بدرێ و خاک و خەڵکی کوردستان و دۆزی ڕەوای کوردستانیان بخەینە سەرووی هەر بیرکردنەوە و ئایدۆلۆجیا و ڕوانینێکمان کوردستان و خەڵکە ستەمدیدەکەی لە پێش هەموو کارێکمانەوە بێت. داواکارین گەلی کوردستان لە باشوور و هەموو کوردستان بە یەکگرتوویی دژ بە پلانی ستەمکاری لە سەر گەلی کوردستان بە ستراتیژیەتێکی هاوبەش بوەستێتەوە و وەک هەمیشە مەبدەئی ئاشتیخوازانە گوزارشتکاری بیرکردنەوە نیشتیمانی و نەتەوەییەکانمان بێ. داوا لە حکوومەتی هەرێمی کوردستانیش دەکەین لە ناوخۆ و دەرەوە و لە دەرەوەی وڵاتدا چ لە توانایدا بێ بۆ پێشکەشکردنی هاریکاری دۆستانە و یاسایی و مەدەنی و مەعنەوی و مادی پێشکەشی ڕۆژئاوای کوردستانی بکا. گەلی باشووری کوردستان لە 25 ی ئەیلوول پەیامی ئاشتیخوازی خۆی بە هەموو جیهان گەیاند، کەچی بەداخەوە نەک گوێ لەو پەیامە ئاشتیخوازانەی نەگیرا، بەڵکو بە هێز و بە عەقڵیەتی شەڕانگێزی و بە هێز و جبەخانە و تۆپ و تانکی وڵاتانی پێشکەوتوو و دژە شەڕی ئیڕهابی پەلاماری کوردستان درا کە بەداخەوە بەشێکی زۆر لە خاکی کوردستان داگیرکرا لە سەرووی هەموویانەوە کەرکوک. ئێمە حەقی خۆمانە بپرسین ئایا ئێستا گەلی ڕۆژئاوای کوردستان ئەو پاساوانەی کە دەهێندرانەوە گوایە ڕیفراندۆم وای کردووە هێرش بکرێتە سەر هەرێمی کوردستان، ئایا لە ڕۆژئاوای کوردستان ڕیفراندۆم ئەنجام دراوە کە تا بەو شێوازە پەلاماریان بدرێتن؟ عەفرین ڕاستییەکە بەشێکە لە خاکی سووریا نەک تورکیا، داوا لە تورکیا دەکەین کە ئیلتیزام بە قرارات و یاسا نێودەوڵەتیەکان بکات و سەروەری خاکی وڵاتی سووریا پێشێل نەکات و بە زووترین کات شەڕ ڕابگیرێت و بە گفتوگۆ و دیالۆگ چارەسەر بکرێ. بۆ بەرپابوونی سەقامگیری لە ناوچەکە و ڕێگەگرتن لە شەڕ و دروست نەبوونی کارەساتی گەورەی مرۆیی و قوربانیدانی شەڕ، ئێمە پاڵپشتی لە پێشنیاری ئەمریکا و ئەمریکا بۆ دروستکردنی ناوچەیەکی ئارام دەکەین کە هەموو هێزەکانی کوردی ئیدارەدانی ناوچە سنوورییەکان و عەفرین و ڕۆژئاوای کوردستان بکەونە ژێر چەتری ئەو نەوای ئارامەدا. پێمان وایە دەبێت کۆتایی بە سیاسەتی تاکڕەوی و خۆسەپاندنی لایەکی سیاسی لە ڕۆژئاوا بێت و گیراوانی سیاسی بە زووترین کات ئازاد بکرێن و ڕێگە بە ئازادی کاری سیاسی و ڕادەربڕین و کاری ڕۆژنامەوانی ئازاد بدرێت و کرانەوەی سیاسی و. گیانی یەکتر قبوڵکردن و ڕەخساندنی دەرفەتی یەکسان بۆ هەموو لایەنەکان گرنگە و پێویستە نەفی و ڕێگەگرتن لە چوونی کادر و ئەندامانی سیاسی بۆ ڕۆژئاوا هەڵبگیرێت. یەکڕیزی و هێز، ڕێکڕیزی هێز و لایەنەکان گەرەنتی پاراستنی دەستکەوتەکانی ڕۆژئاوایە و تەنیا بە یەکگرتن و ڕێکخستنی ناوماڵی کوردی دەتوانین لە بەرامبەر تەحەدییەکان بە خۆڕاگرییەوە بوەستین. داوا دەکەین دەستەڵاتدارانی ڕۆژئاوا ڕێگا بە حکوومەت و ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ڕێکخراویکانی خێرخوازی لە هەرێمی کوردستان بدەن بۆ ئەوەی هاوکاری تەندروستی و مرۆیی و خواردن بۆ خەڵکی سڤیل بگاتە ڕۆژئاوای کوردستان، سنوورەکان بکرێتەوە بە ڕووی هەرێمی کوردستان تا بتوانرێ هەرێمی کوردستان هاوکارییەکانی بگەیەنێتە خوشک و برایانی خۆی لە ڕۆژئاوا. هێرش بۆ سەر باشوور و داگیرکردنی کەرکووک و ناوچەکانی دیکە، هێرشی ئێستاش بۆ سەر ڕۆژئاوا سەلماندی تەنها و تەنها یەکڕیزی و فیداکاری گەلی کوردستان دەتوانێ بمانگەیەنێتە ئامانج و داستانی پردێ و سحێلا و مەحموودیە و زوممار سەلماندی، ئەمڕۆش سەلماندی خۆڕاگری خەڵکی عەفرین و ڕۆژئاوای کوردستان تاکە هێزی پاراستنی خاکی کوردستانە. بۆیە جارێکی دیکە بە ناوی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان، سڵاو بۆ خۆڕاگری خەڵکی عەفرین، سڵاو بۆ خۆڕاگری خەڵکی ڕۆژئاوای کوردستان دەنێرین، هیوادارین ئاشتی و ئارامی بگەڕێتە ناوچەکەیان. فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان، سی یەک 2018. زۆر سپاس. سپاس بۆ بەڕێز ئومێد خۆشناو. سەرۆکی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان بۆ پێشکێشکردنی پەیامەکەیان. ئێستا داوا لە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەین پەیامی خۆیان پێشکێش کەن. دەتوانی کاک دلێر بێ ئێرەش دەتوانی لەوێش کەیفی خۆتن. بەڕێز جەنابی سەرۆکی پەرلەمان دلێر مستەفا نوێنەرانی هەرێمەکانی ڕۆژاوا بەخێر بێن. هەمیشە زوڵم حاکم بووە. جگە لە پەلامارەکانی ئامەد و ڕۆبۆسکێ و سیدەکان و بناری گەڵاڵە و قەندیل، چەندین ساڵە تورکیا هەڕەشە لە کوردانی ڕۆژاوا دەکات. چەند ڕۆژێکە زمانی هەڕەشەکانی گۆڕیوە بۆ پەلاماردان و وێرانکردن. لە ئاسمان و زەمینەوە لەگەڵ بەکرێگیراوەکانیدا پەلامار دەدەن، دەیانەوێت بە ڕێگای سەربازی کۆتایی بە ڕۆژاوا بێنن. ئەرێ کۆمەڵگای نێودەوڵەتی و ڕێکخراوەکانی مافی مرۆڤ حەق لە چ تەرەفێکە؟ کورد لە ماڵی خۆی دانیشتووە ئیدارە و حوکمڕانی خۆی دروست دەکات، هیچ دەستدرێژیەکی نەکردۆتە سەر خاکی تورکیا، هیچ پەیامێکی هەڕەشەئامێزی نەناردووە، ئەوەندەش بەهێز نیە بە بەترسی بزاندرێ، ئەوەندەش بێ شەرعی نیە بە پاساوی تیرۆر ڕیشەکێش بکرێ. ئەم شارە کۆکەرەوەی ڕەنگە جیاواز و پێکهاتە جیاوازەکان بووە. سێ ساڵە لە جیاتی جیهان شەڕی تیرۆرستان دەکات، هیچ جۆرە تیرۆرێکی نێودەوڵەتی ئەنجام نەداوە، بۆ هێرشی دەکەنە سەر کۆمەڵێک کچ و کوڕی جوان؟ ئەم کانتۆنەیان پاراستووە، عارەقی شەڕی داعشیان لێ وشک نەبۆتەوە، هەمیشە داوای برایەتی و پێکەوەژیانیان کردووە، هەمیشە داوای گفتوگۆ و دایەلۆکیان کردووە، بەڵام گوێیان لێ ڕانەگیراوە، دەرگای گفتوگۆیان لەسەر داخراوە، تەنها دەرگای مقاوەمەتیان بۆ هێشتۆتەوە. ئەم شەڕ پێفرۆشتنە غەدرە دژی هەرێمەکانی ڕۆژئاوا. ئەوەی لە عەفرین ڕوودەدات بۆ لێسەندنەوەی دەستکەوتەکانی ڕۆژئاوایە. سەیرە، ئەمڕۆ ئەوانەی بۆ دەسەڵات برسین زۆرترن لەوانەی سکیان برسییە. خۆیان تیرۆری نێودەوڵەتی ئەنجام دەدەن و تیرۆرستان دەگوێزنەوە، کەچی بە ئێوە دەڵێن تیرۆرست. هەر ئەمانە بوون سەردەمانێک ماندێلا و عەرەفاتیان دەگوت تیرۆرست، بەڵام بە سەدامیان دەگوت موجاهید. بۆیە هیچ بەهانەیەکی سیاسی و ئەخلاقی و دینی ناتوانێت یەک وشەی پۆزەتیڤ لەسەر ئەم پەلامارە نامەردانەیە بدۆزێتەوە، ئەوەی پشتیوانیشی دەکات لەو نامەردترە. تا ئێستا تورکیا بێباکە لە بەرامبەر هۆشداریە شەرمنەکانی کۆمەڵگەی نێودەوڵەتی. پێشووش تورکیا لە زۆر پرسی تر بێباک بووە. دەرکەوت کۆمەڵگەی نێودەوڵەتی چەند کارتۆنیە و چەند بێشەرەفە. وامان دەزانی دەوڵەتانی گەورە زلهێز تازە نایەڵن دەوڵەتانی داگیرکەر. جینۆسایدمان بکەن. هەزاران ڕۆڵەی خۆمان بەخشی بۆ دوورخستنەوەی دوژمنێکی جیهانی لێیان. دەرکەوت هیچ پابەندییەکی ئەخلاقی و سیاسی و مرۆیانە لە مامەڵەکردنی نێودەوڵەتی بۆ پرسی کورد نییە. لەمەودواش لەم ناوچەیە هەموو سەرچاوەکانی هەستکردنی ئەخلاقی لە دەست دەدەن ئەگەر ئەم تاوانە ڕانەگرن. بێدەنگبوون و قسەنەکردن کۆمەڵگەی نێودەوڵەتی دەکاتە شەریکی ئەو تاوانە. دەرکەوت ئەو شەڕانەی لەم ناوچەیە ڕوودەدەن یاری سیاسی و ئابووری و ئەقلیمی و نێودەوڵەتین. لەم یارییەدا ئەوەی نرخی نەمێنێ مرۆڤە. تورکیا تا سەر ئێسقان لەم یارییە ناشیرنە تێوەگلاوە. ئەردۆغان پانزە ساڵ لەمەوە پێش چاوەڕێی ئەوەی لێدەکرا حەلی کێشەکانی تورکیا و ناوچەکە بکات نەک ببێتە ستەمگەرێکی جەنگ و خوێنڕشتن. جیاوازی نییە لە نێوان سوڕانەوە بە دەوری کەعبە و بتخانەدا ئەگەر ئیمان نەتگرێنێ بۆ لەتوپەت کردنی مناڵانی عەفرین. کورد لەم یاری و موئامەرەیە هاوچارەنووسە. هەر سەرکەوتنی پارچەیەکی سەرکەوتنە بۆ پارچەکانی، هەر نسکۆیەکیش نسکۆیە بۆ هەموو گەلی کورد. لە مێژوودا کورد یەکەم جاری نییە گەمەی پێدەکرێت. لە دوای جەنگی جیهانی یەکەم هاوپەیمانان بەڵێنەکانیان نەبردە سەر و فرۆشتیانین بە ئەتاتورک. بەریتانیەکان کە عێراقیان ڕزگار کرد ویلایەتی موسڵی لەسەر نەبوو دیسان فرۆشتیانین بە نەوت و سوننەی عەرەب. کۆماری مەهاباد لەسەر دەستی یەکێتی سۆڤیەت فرۆشرا بە کۆمەڵێ بەڵێنی پوچی قوام السلطنە. ساڵی 75 ئەمریکا شۆڕشی 14 ساڵی باشووری کوردستانی فرۆشت بە شای ئێران. جەیشی سووری لە کورد دەدات پێی دەڵێ بەکرێ گیراوە. ئێران لێی دەدات پێی دەڵێ ئیسرائیلی دووەم و زدی ئینقلابە، داعش لێی دەدا پێی ئەڵێ مورتەد و مولحیدە، تورکیا لێی دەدا پێی ئەڵێ ئیرهابی و تیرۆرستە، عێراق لێی دەدا پێی ئەڵێ ئینفسالی و موخەڕیبە. فەرماندە عەسکەریەکانیان کە سەرکردەکانمان شەهید دەکەن بە شانازیەوە ڕەسم لای لاشەکانیان دەگرن. بەڵام دەبێ بزانن کورد میللەتێک نیە بە ئاسانی قوت بدرێت و فەرامۆش بکرێت. ڕۆژئاوا زۆر بەهێزترە لە پیلانی دوژمنان. ڕۆژئاوا و شەرەڤانان ئازایەتی و خۆڕاگرییەکی ئەفسانەیان نواند بەرامبەر داعش. ئەمە شەڕی مەرگە لەگەڵ ژیان. ئەم شەڕە زۆر چارەنووسسازە مان و نەمانی کانتۆنەکانی پێوەیە. پیلانی دوژمنان لە عەفرین گەورەترە لە پیلانی وێرانکردنی کۆبانێ. زۆربەی وڵاتان لە شەڕی عەفرین ڕۆڵیان دەبێ. دوژمنان دەترسن لە ڕۆژئاوا هاوکێشەیەکی نوێ بسەپێنن، بۆیە پێکەوە دێن ماشێنێکی جەنگی گەورە بە ناوی جڵە زەیتوون و فەتح لە دژی کورد دەخەنە گەڕ، چڵە زەیتوون ئەمڕۆ خوێنی لێ دەتکێ. فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان تووڕە و نیگەرانە بۆ ئەم هێرش و پەلاماردانە. ئێمە دڵمان لای عەفرینە. ئەگەر دوێنێ کۆبانێ ڕەمزی خۆڕاگری بوو، ئەمڕۆ عەفرین ڕەمزی شەڕی مان و نەمانە. داوای ڕاگرتنی ئەم زوڵم و شەڕە دەکەین. بە حەقی شەرەڤانانی دەزانین دیفاع بکەن. ئەم شەڕە بارودۆخی ناوچەکە ئاڵۆز دەکات. سڵاو لە خەڵکی عەفرین. سڵاو لە نوێنەرانی عەفرین. سڵاو لە خۆڕاگری و بەرخوردانی شەرەڤانان. ئێوە سەردەکەون. پیرۆزە لێتان هەموو میللەتێک لیاقەتی ئەو جۆرە خۆڕاگریەی نییە. ئەو ئازایەتیەی لە ئێوە و لە کوڕ و کچانی ئێوەیە لە هەموو کەس ناوەشێتەوە. ئێوە مێژوو دروست دەکەن لە ناو قووڵترین تاریکیدا، لە ناو شەوەزەنگێکدا کە چاو چاو نابینێ و هەموو شتێک سکووتی سکووتە. ئێوە ڕووناکی دەخوڵقێنن و جووڵە دەخەنە ژیانەوە. ئازایەتی ئێوە دەچێتە ناو چیرۆک و لە قوتابخانەکاندا دەخوێندرێت. دایکان لە ژوونی ماڵە هەژارەکان بۆ مناڵەکانیان دەگێڕنەوە. سەرتان وەک قەندیل بەرزە، ئابڕۆی گەلەکەمان دەپارێزن. هەموو مرۆڤایەتی شەرمەزار و قەرزدارتانە. ئێستا دنیا شارێک پێدەزانێ کچەکانیان لە جێی مێخەک فیشەکیان بۆتە گەردانە. شەرڤانی کورد لە کۆبانێ هەر ئێوە بوون لە نوێ مێژووتان دروست کرد تا سەرکەوتن بە پێوە بوون. شەهیدەکانتان کەمێکی تر دەگەنە لای موسای قەناز و شەهید ئارینی فەرماندەیان. سڵاوی ئێمەش دەگەیەننە مامە ڕیشە و حسێن مەنسور و لیوا شێرکۆ. پێتان دەڵێین هەموومان قەرزدارتانین، ئەو قەرزەی کە پێمان نادرێتەوە. شەهیدان ئێوە ئەو کارەی پێوست بوو کردتان، بە دوژمنانتان وت خۆ ئەگەر ناتوانین بەو شێوەی دەمانەوێ بژین، خۆ دەتوانین لە پێناویدا بمرین. دووبارە ئەم شەڕە و ئیدانە و شەرمەزار دەکەین. بەرگریتان بە مافێکی پیرۆز دەزانین. قەت مەڵێن دوژمن بەهێزە تۆپ و تەیارەی هەیە، ئیتیفاقتان گەر هەبێ زەحمەتە خۆی ڕاگرێ. دەبێ میللەتی باشووریش زیاتر لە ئێوەوە فێربێت مقاومەت و هەندێ جار واز لە هەڵاتن بێنێ. بژی ئیرادەی پۆلاینی خەڵکی عەفرین. فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان. سوپاس. سپاس بۆ بەڕێز دلێر ماوەتی بۆ پێشکێشکردنی پەیامی یەکێتی نیشتیمانی کوردستان. بەڕێزان. دەزانم دلی ئێوە، ئێمەمانان پەرلەمانتاران، خەلکی کوردستان پرە لە خەفەت لە ئازار بۆ قوربانیانی عەفرین. ئێوە ئازادنش و ئازادانە پەرلەمان لە پەرلەمانی کوردستان ڕا دەردەبرن و ڕای خوتان پێشکێش دەکەن. تەنیا یەک وشە بەکارهێنرا، داوا دەکەم لە پرۆتۆکۆل بسڕێتەوە، گونجاو نییە لەگەل پرنسیپەکانی ئەم پەرلەمانەی کوردستان، ئەوش وشەی بێشەرەف بەکارهات، ئەوە داوا دەکەم لە پرۆتۆکۆل ئەوە بسرێتەوە و داوای من ئەوەیە ئازادانە و ئازایانە وەکو هەمیشە ڕێی خۆتان دەرببڕن، بەردەوام بن، تەنیا بەکارهینانی وشەکان وردتر یانی وردتر هەلبژێرن. ئێستا داوا لە فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان دەکەم فەرموون پەیامی خۆتان بگەینن. بە ناوی خودای بەخشندە و میهرەبان، بەرێز سەروکی پەرلەمان، بەرێزان ئەندامانی پەرلەمان، بە ناوی فراکسیۆنی یەکگرتوو ئیسلامی کوردستان بەخێرهاتنی برانی خۆمان دەکەین لە کوردستانی ڕوژئاوا. سەرەتا پێشی وتەی فراکسیۆن دەمەوێت دوو خاڵ بە بیرێ جەنابتان بینمەوە، یەکەمیان دووپات ئەکەینەوە کە بەلێ فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان لە کاتی خۆ دوو یاداشتنامەی فەرمی بە واژووی ئەندامان لەسەر دۆخی ناوچەکان و کەرکوک داوای کردبوو. خاڵی دووەم لە یەکەم لە ساتەکانی یەکەم ئەنجومانی سیاسی یەکگرتووی ئیسلامی کوردستان بەیاننامەی دەرکرد لە دوور کانتونی عەفرین. بەڕێزان بە ناوی خودای بەخشندە و میهرەبان ئێمە لە فراکسیۆنی یەکگرتوو ئیسلامی کوردستان بە نیگەرانیەوە دەڕوانینە هێرشی سەربازی تورکیا و هەندی لە گروپە چەکدارەکانی تری سوپای هەندێک چەکدارەکانی تری سووریای بۆ سەر کانتونی عەفرین و ئیدانەی بەکارهێنانی هێز دەکەین بۆ چارەسەری کێشەکان و بۆ ئەوەی هاوڵاتیانی سڤیل نەبنە قوربانی پێویستە کێشەکان بە دیالۆگ چارەسەر بکرێن. دیارە نەتەوەی کورد و ملەتی کورد لە هەر چار پارچەکانی کوردستان یەک سەدەی تێپەڕاند لە خەباتی بەردەوام بۆ گەیشتن بە مافە ڕەواکانی و ڕزگاربوونی لە لە ژێر بندەستی و ستەمکاری. هەر لەم پێناوەدا قوربانی زوری داوە، بگرە لە شەهید لە شەهیدبوونی هزارەهان کەس. بگرە لە شەهیدبوونی هزارهان کەس و قەتل عام و کیمیاباران و دەربەدەری و ماڵوێرانی و و لە سێدارەدانی سەدان گەنج. بەرێزان، هەروەک چۆن لە سایکس بیکۆ کوردستانی گەورە دابەش کرا بو چار پارچە بو سەر چار دەوڵەت، ئەمڕۆش مێژوو دووبارە دەبیتەوە لەسەر گەلەکەمان لە شاری لە شاری خۆشەویست لە کانتونی عەفرین و پێشتریش لە شنگال و کوبانێ و کەرکوک بوو. ئاشکرایە کە دۆزی میللەتی کورد و نەتەوەی کورد دۆزی ڕەوای زیاتر 40 ملیۆن کەسە و ئەگەر نەتەوە یەکگرتووەکان بە کرداری یەکگرتنی هەموو نەتەوەکان بێ پێویستە جگای نەتەوەی کورد بکاتەوە لەسەر نەخشەی جیهان. بۆ ئەوەی هاوڵاتیانی کانتونی عەفرین زیاتر زەرەر نەبن و بارەدوخی ناوچەکە ئاڵۆزتر نەبێ ئێمە لە فراکسیونی یەکگرتوو ئیسلامی کوردستان چەند داواکاریەک بە پێویست دەزانین. یەک، داوا لە حکومەتی تورکیا دەکەین هێرشی سەربازی ڕابگرن و کێشە و گرفتەکان بە ڕێکاری بە ڕێگای سیاسی و دیالوگی ئاشتیانە چارەسەر بکرێن. دوو، ڕژیمی سووریا دان بنێ بە مافە ڕەواکانی کورد لە کوردستانی ڕوژئاوا و دەست هەلگری لە ستەمکاری و لە خوسەپاندن لە دەستهەلاتدا، چونکە بە پێ نەدانی مافی کورد کێشەکانی سووریا چارە نابن، هەروەک چۆن چەندین کۆنگرە بەستراوە بەڵام بێ ئەنجام بووە. سێ، داوا لە نەتەوە یەکگرتووەکان دەکەین بێتە سەر خەت و شەڕ لەسەر کانتونی عەفرین ڕابگرێت و داوا لە لایەنە پەیوەندیدارەکان بکە چارەسەری عادیلانە بدۆزیتەوە بۆ ملەتی کورد لە کوردستانی ڕوژئاوا و کۆبوونەوەیەکی تری بەپەلە بکەتن چونکە کۆبوونەوەی 22 یەک 2018 هیچ بڕیارێکی لێ نەکەوتووتەوە. چار، داوا لە وڵاتانی زلهێز دەکەین کوردستانی ڕۆژئاوا نەکەنە مەیدانی سەربازی بۆ بەرژەوەندیەکانیان بەلکو پاڵپشت بن لە مەزڵومیەتی کورد. پێنج، داوا لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی نیودەوڵەتی و ڕێکخراوەکانی مافی مرۆڤ دەکەین هەرچی زووە بە هانای خەلکی سڤیلی شاری عەفرین بکەون و هەموو پێداویستی مرۆیی بۆیان دابین بکەن. شەش، داوا لە لایەنە سیاسیەکانی هەر چار پارچەی کوردستان دەکەین یەک هەلوێست بن و داوا دەکەین کۆنگرەی نەتەوەی کورد بە زووترین کات ببەسترێ. حەوت، ئەرکی حکوومەتی هەریمی کوردستانە پشتیوانی مادی و مەعنەوی بکەت بو کانتونی عفرین و هاوکاری مرۆیی بو هاوڵاتیانی خۆشەویستی ڕوژئاوا پێشکێش بکا. هەشت، داوا لە سەرۆکایەتی پەرلەمان دەکەین بە فەرمی ئەم داواکاریانە بگەینە لایەنە پەیوەندیدارەکان بە تایبەتی نەتەوە یەکگرتووەکان. لە کوتاییدا سەڵاو دەنێرین بۆ ڕوحی پاکی شەهیدانی کورد و کوردستان، هەر بژی کورد، هەر بژی کوردستان، فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان، 31 2018. والسلام علیکم زۆر سپاس. وعلیکم السلام زۆر سپاس بۆ بەڕێز بەهزاد دەروێش بۆ پێشکێشکردنی پەیامی یەکگرتووی ئیسلامی کوردستان بە بوونەی ئەو بارودوخەی نالەبارەی عەفرین. ئێستا داوا لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کوردستان دەکەین پەیامی خۆیان ڕابگەینن. دەتوانی لەوێش بەڵێ. جەنابتان ئازادن. ئێ باش فەرموو مایکەکەش کراوەیە. بسم الله الرحمن الرحیم سەرەتا بەخێراتنی نوێنەرانی عەفرین دەکەین. بەڕێز سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان، پەڕلەمانە بەڕێزەکان، جەماوەری کوردستانیان لە هەرکوێن، ڕێکخراوەکان، ڕێکخراوەکانی داکۆکیکار لە مافەکانی مرۆڤ، سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگەی کوردەواری. السلام علیکم و رحمە اللە و بەڕەکاتو. شاراوە نییە لاتان کە میللەتی کورد هەر لە سەرەتای دابەشبوونی گەلان لەسەر حیسابی نەتەوەیی بەش بەشی و ڕاوەدوونان بەشی بووە و لەسەر حیسابی گەلەکەمان زۆرێک نەتەوە ڕازی کراون و سەرەڕای دروشمی بریقەداری مافی مرۆڤ لەلایەن زلهێزەکانەوە بەڵام گەلەکەمان لە بەشە کوردستانییەکانی خۆی لە مافە سەرەتاییەکانی مرۆڤ بێبەش کراوە. و جێی داخە ڕژێمە یەک لە دوای یەکەکانی کوردستانی بەش بەش کراومان هەموو جۆرەکانی ستەم و ڕاوەدوونان و جیاکاری ئەنجامداوە و سەرکەوتنی خۆیان لە چەوساندنەوەی ئێمە دەبیننەوە. ئێمە لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ئیدانەی ئەو لەشکرکێشی و پەلاماردانەی تورکیا دەکەین بۆ سەر عەفرین کە بە پێش چاوی کۆمەڵگەی نێودەوڵەتیەوە ئەنجام دەدرێ و هاوڵاتیانی مەدەنی تێدا بوونەتە قوربانی و خوازیارین مرۆڤ دۆستانی دونیا بێنە دەنگ بۆ کۆتایی هێنان بە زمانی چەک و هەڕەشە و سەرکوتکردنی نەیاران و بە ڕەواشی نازانین کە هیچ وڵاتێک پەل بهاوێت بۆ وڵاتێکی تر لە ژێر هیچ بیانووێک و خوازیاریشین کێشەی گەلەکەمان لە تورکیا بە گفتوگۆ چارەسەر بکرێت و کۆتایی بە خوێنڕشتن بهێندرێتن. ئومێدەوارین کە حکومەتی هەرێم و سەرجەم ڕێکخراوە مرۆڤ دۆستەکان هاوکاری و کۆمەک بگەیەننە هاوڵاتیانی عەفرین، فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەڕلەمانی کوردستان، سی یەکی 2018 والسلام علیکم و رحمە اللە و بەڕەکاتو. سپاس بۆ بەڕێز مامۆستا مەلا مەروان گەلالی بۆ پێشکێشکردنی پەیامی کۆمەڵەی ئیسلامی کوردستان. ئێستا پێکهاتەکان پەیامی خۆیان دەگەینن، پێکهاتەی مەسیحی بەڕێز بەلێ ئێستا ئەمرۆ پێکهاتەکان پێشکێش دەکەن و نورەی ئێوەش دێت هەمووتان. پێکهاتەکان ئێستا کاک یەرواند لە جیاتی پێکهاتەی مەسیحی دەتوانی لێرەش لە بە ناوی پێکهاتەی ئەرمەن فەرموو. پێکهاتە ئەوەی فراکسیونی نەتەوەیی لە کۆتاییدا دەبیت. بخێر هاتنا خشک و برایت خۆت کەین لە عەفرینێ. ئەم وەکو ئەرمەن ئەڤێ تاوانبارێ سەر عەفرینی غەریب نابینین، نە تشتەکی غەریبە دەفمە، بەلکی بەری سەد ساڵە ملەتێ ئەرمەنی ژی هاتە قەتل کرن بن دەستێ دەولەتا عوسمانی، ئەوا نوکە دەولەتا ترکی وەریساوێە و دەولەتن زێل هێز بێدەنگ بوون حەتا جینوساید هاتە تەمام کرن. ئەڤرو وەریسا دەولە عوسمانی راد بی تۆپباران کرنا سەر عەفرینێ و هەر دەولەتێ زلهێز بێدەنگن. ڕاستی ئەڤە زوڵمە سەر عەفرینێ و خەلکی عەفرینێە و شەرمەزاریەکە مازنە بۆ دەولەتێت زلهێز و شەرمەزاریەکە بۆ ناتۆ ڕادبیت تۆپباران کرنا عەفرینێ و کوشتنا سیڤیلا و زاروکا. و ئەم ئەرمەن ڕاستی دلگرانین بۆ سەر عەفرینێ ئەو تۆپباران کردن سەر عەفرینێ چونکو عەفرینێ ئێکش وان باژێرا بوون ئەرمەن خلاص کردن ئەو جینوسایدا سەرما دەست عوسمانیا بسەرمەدا هاتین. و دوماهیکێ داخوازش دەولەت زلهێز دکەین و یوئێنێ ژی ئەڤێ توبارانێ پراوستینن و کوشتنا سیڤیلا پراوستینن چونکو دی جینوسایدەکا دی ڕوی دەد و جارەکا دی بخێر هاتن و سوپاسی هاتن. سپاس بۆ یەرواند نیسان بۆ پێشکەشکردنی پەیامی پێکهاتەی ئەرمەن کە نوێنەریانە لە پەرلەمانی کوردستان. ئێستا داوا لە بەڕێز مونا قەهوەچی دەکەین پەیامی حزبی چاکسازی تورکمان پێشکێش بکات. فەرموو. بە ناوی خوای بەخشندە و میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان بەڕێز ئەندامانی پەرلەمانی کوردستان بەخێرهاتنی نوێنەرانی خەڵکی عەفرین دەکەین. ئێمە بە ناوی پێکهاتەی تورکمانەوە بە ناوی فراکسیۆنی چاکسازی تورکمان لە پەرلەمانی کوردستان لە پێناوی پاراستنی پێکەوە ژیان داوا دەکەین تورکیا بە ڕێگای ئاشتیانە کێشەکان چارەسەر بکات. چەندین ساڵە تورکیا پەکەکە کە کێشەیان هەیە رێگای سەربازی گرتووتەبەر، بەڵام کێشەکان چارەسەر نەبوون. ئەمەش دەکرێت عیبرەتێک بێت بۆ تورکیا کە کێشەکان چارەسەر ناکرێت بە کێشەکان چارەسەر ناکرێتن بە شەڕ بە هەرەشە بۆ سنووری کە هیچ مەترسیەک لەسەر سنووری تورکیادا نییە، بەڵکو بە ئاشتی چارەسەر دەبێت. بۆ ئەم مەبەستەش ئێمە وەکو فراکسیۆنی چاکسازی تورکمان لە پەرلەمانی کوردستان بە گشتی ئیدانەی هەر شەڕ و هێرشێک دەکەین کە پێکەوەژیان لەناو دەبات و لەناویشدا هێرشی سەر عەفرین. لێرەدا پەرلەمانی کوردستان لەسەر دۆخی عەفرین هەڵوێستی هەبێتن وەکو نامەیەکی فەرمی ئاراستەی پەرلەمانی تورکیا و حکومەتی تورکیا بکرێت. چیتر ناکرێتن پێکهاتەی کورد بکرێتە ئامانج بۆ مەرامی سیاسی بۆ پێکهێنانی پێکهاتەیەک بۆ بەرژەوەندی حزبێکی تەسکی لە تورکیا و لێرەدا ئێمە وەکو فراکسیۆنی چاکسازی تورکمان بە زووترین کات ئەو پەلامارانە ڕاوستن و ڕێگای دیالۆگ گفتوگۆ بگرنەبەر و گیانی هاوڵاتیان پارێزراو بێت و چیتر لەوە زیاتر تەشەنە نەکات و کارەساتی دەرئەنجامی خەراپی لێ نەکەوێت. بژی کورد و کوردستان، ئێمە پێکهاتەی تورکمان هەموو کاتێک لەگەر ئاشتیداینە و جگە لە پێکهاتەی تورکمان هەر حزبێکی سیاسی تورکمانی گوزارشت لە پێکهاتەی تورکمان ناکاتن ئەگەر پێکەوە ژیان لەناو ببات. زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز مونا قەهوەچی. پەیامی حیزبی چاکسازی تورکمان پێشکێش بە دانیشتنەکەی کرد. ئێستا داوا لە بەڕێز مامۆستا ماجد دەکەین، ماجد عوسمان پەیامی حیزبی تورکمانی هەولێر پێشکێش دەکات. فەرموو. مایکەکە دروست نییە لەوێ وابزانم. ئەمرۆ ئەمرۆ گرفتمان هەیە لە مایکەکان کە کام مایکە بگرە با لەوێ وەرە ئێرە. سپاس کاک ئەبوبەکر. بەڕێز سەرۆکایەتی پەرلەمان، بەڕێزان ئەندامانی پەرلەمانی کوردستان، من. ئەو بۆچوونە لە جیاتی کۆمەڵەی ڕۆشنبیری تورکمان و فراکسیۆنی تورکمانی هەولێر و پارتی گەشەپێدانی تورکمان دەخوێنمەوە. پێشەکی بەخێرهاتنی بەڕێزان نوێنەرانی خەڵکی عەفرینی بریندار دەکەین، زۆر بەخێربێن. ئێمە وەک پێکهاتەی تورکمان لە پەرلمانی کوردستان هەمیشە نیگەرانی خۆمان دەردەبڕین بەو وەزعەی کە لە شاری عەفرین دەگوزەرێت. پێمان وایە چ عەفرین، چ کۆبانێ، چ حەلەب هەموویان ئەنجامی زاڵبوونی ڕژێمێکی دکتاتۆرییە بەسەر خەڵکی ئەو وڵاتە کە لە ئەنجامیدا چەندین ساڵە خەڵکی ئەو ناوچانە بە هەموو پێکهاتەکانیەوە لە دەستی ئەو ڕژێمە دەناڵێنن. بە تەئکید شەڕی عەفنیش بە هەمان شێوە کارێکی دیکەی وێرانکاری و کاوڵکردن و کوشتنی خەڵکی سڤیل و بێ دەسەڵاتە. بەداخەوە لە هەموو هێرشێک و شەڕێکدا کۆمەڵێک خەڵکی سڤیل و بێتاوان دەبنە قوربانی، بۆیە ئێمە هیچ کاتێک پشتگیری لە شەڕ و کوشتن و تۆقاندن و کاری تیرۆریستی ناکەین، بەڵکو پشتگیری لە هەموو ڕێکارێکی ئاشتەوایی و مەدەنی دەکەین. پێمان وایە کە لە ئەنجامی ئەو هێرشە تەنها کورد نابێتە قوربانی، بەڵکو هەموو پێکهاتەکان دەبنە قوربانی و زیانیان پێدەکەوێت. بۆیە ئێمە داوا دەکەین کە هەرچی زووە ئەو هێرشە ڕابگیرێت و لە جیاتی ئەوە دەرگای گفتوگۆ و دیالۆگ بکرێتەوە بۆ ئەوەی ئارامی و سەقامگیری بۆ ناوچەکە بگەڕێتەوە و چیتر خەڵکی بێتاوان نەبنە قوربانی ململانێ سیاسییەکان و ڕێز لە یاسا و مافەکانی مرۆڤ بگیرێت. کۆمەڵەی ڕۆشنبیری تورکمان، فراکسیۆنی تورکمانی هەولێر، پارتی گەشەپێدانی تورکمان. زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز مامۆستا ماجد عوسمان کە پەیامی خۆی پێشکێش بە ئەم دانیشتنەی کرد بە ناوی لیستی هەولێری تورکمانی، لیستی تورکمانی هەولێر، لیستی گەشەپێدان، گەشەپێدانی تورکمان و بە ناوی کۆمەڵەی ڕوشنبیری هەولێرش پێشکێش کرد. سپاس مامۆستا مەلا ماجد. ئێستا داوا لە بەڕێز ئەبو کاروان دەکەین بە ناوی حزبی شیوعی کوردستان پەیامی خۆ پێشکێش کەت. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان ئەندامانی پەرلەمان، سەرەتا بەخێرهاتنی هاوڕێیان و برایانمان نوێنەرانی عەفرین دەکەین. 12 ڕۆژی تەواو خەڵک و شەڕڤانان و هاونیشتمانیانی گەلەکەمان لە کانتۆنی عەفرین لە ڕۆژئاوای کوردستان ڕووبەڕووی هێرش و شەڕێکی دوژمنکارانەی دەوڵەتی تورکیا و هاوپەیمانە ئیسلامگەرایەکانیان بوونەتەوە. هەڵبەتە ئەم شەڕەش پاش ماوەیەکی زۆر لە هەڕەشە و تۆپبارانکردنی کانتۆنی عەفرین هات و بە سەفقەیەکی ژێربەژێری و دواتر ئاشکرابووی ڕووسیا و کشانەوەی هێزەکانیان دەستی پێکرد. هەر لە سەرەتاکانی دەستپێکردنی شەڕەکەدا دەستیان نەپاراست لە بە ئامانج گرتنی ژن و منداڵ و خەڵکە سڤیلەکەی و تەنانەت شوێنەوارە مێژوویەکانی ئەو کانتۆنە و تاوەکو ئێستا زیاتر لە 60 ژن و منداڵ و نزیکەی 150 کەس مەدەنی بێ چەکی کردووەتە ئامانج و ئەو شێوازە بەرامبەر خەڵکی سڤیل لەو کانتۆنە گرتوویانەتە بەر لە ئامانج و ئامرازەکانی جێبەجێکردنی بۆردومانەکان بە هەموو مانایەک پێشێلکاری یاسا نێودەوڵەتیەکان و سەروەری گەل و نیشتمانی سوریایە، لەوەش زیاتر دەچێتە چوارچێوەی تاوانی جەنگەوە. ئێمەش لای خۆمانەوە. وێڕای ئیدانەکردنی ئەو پەلامار و هێرشانە، داوا لە نەتەوە یەکگرتووەکان و کۆمەڵگای نێودەوڵەتی دەکەین بە ئەرکی خۆیان هەستن لە بەرقەرارکردنی ئاشتی و ڕاگرتنی ئەو شەڕە ناڕەوایە. بەڕێزان، بە درێژایی ڕۆژانی پەلاماری تورکیا بۆ سەر کانتۆنی عەفرین، کچان و کوڕانی کانتۆنەکە و ژمارەیەک لە خەڵکی ئازادیخواز لە چەندین وڵات بە خۆڕاگری و ڕووبەڕووبوونەوەی هەرچی چەکی مۆدێرنی دونیا هەیە کە لە ئاسمان و زەمینەوە ئاگر دەبارێنێتە سەریان، جوانترین تابلۆی بەرخودانیان نەخشاندووە و هەموو ئاماژەکان پێمان دەڵێن ئەو مقاومەتە شەرەفمەندانە درێژەی دەبێ و عەفرین چەشنی کوبانی دەبێتەوە نموونەیەکی تری کەموێنەی خۆڕاگری لە مێژووی گەلی کوردستان و مرۆڤایەتیشدا. لێرەشەوە دەبێ ئەو بێدەنگییە بەرژەوەندیخوازیانەی ئەمریکا و بریتانیا و ڕووسیا و وڵاتانی دیکەی خاوەن بەرژەوەندی پاساوە پووچەکانیان لە تەداخول نەکردنیان بۆ ڕاگرتنی ئەو هێرشە شەرمەزار دەکەین. هەروەها هەڵوێستی ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان و کۆمکاری عەرەبی و ڕێکخراوە ئیسلامیەکان و ئەنجومەنی نوێنەرانی عێراق و ژمارەیەکی دیکە لە ڕێکخراوەکانی مافی مرۆڤ لە بارەی هێرشەکانی سەر عەفرینەوە سەرکۆنە دەکەین. هەموو ئەو جوڵانەوە و مەدەنیانەی خەڵکی کوردستان و ڕەوەندی کوردستانی لە دەرەوە ئەنجامی داوە بۆ پشتیوانی عەفرین کاری تێکۆشەرانەیە و پێویستە بەردەوام و بەرفراوان بکرێت و ئێمەش لە پەرلەمانی کوردستان وەک نوێنەرایەتی گەلی کوردستانی باشوور بە ناوی هەموو فراکسیۆنەکانەوە نامەیەکی ناڕەزایی بدەینە یوئێن و دەوڵەتانی زلهێز و بە مەبەستی ڕاگرتنی ئەو شەڕە. بەڕێزان سەرۆکایەتی پەرلەمان و پەرلەمانتاران، خۆڕاگری خوشک و برایانمان لە ڕۆژئاوا و کانتۆنی عەفرین لە ماوەی زیاتر لە دوانزە ڕۆژدا وانەی گرانبەهای بۆ دووپاتکردنەوەی لە عیبرەت وەرگردن دووپاتکردنەوەیە لە عیبرەت وەرگردن کە ئێمە چەندە پێویستمان بە یەکڕێزی گەلەکەمان و بە قەدە ئەوەش گرنگ و زیاتریش بوونی یەکلەشکری هاوبەش و یەک بریاری سەربازی هەیە. کە کارکردن بۆ بەرجەستەبوونی ئەو پرسە هیچ دواخستنێک هەڵناگرێت. بەڕێزان پێویستە ئەوە لە یاد نەکرێت کە ئەوەی لە ڕۆژئاوای کوردستان بەدیهاتووە دەستکەوتی گەلی کوردستانە و پێویستە بە هەموومانەوە بیانپارێزین و بە پێچەوانەش لە دەستدانیان زیانی هەموو گەلی کوردستان و پرۆسەی دیموکراسییە بەتایبەتی لە بواری ئافرەتان. بژی بەرخودانی عەفرین، سەرکەوێ دۆزی ڕەوای گەلەکەمان لە هەر چوار پارچەی کوردستان، نەمری و سڵاو بۆ گیانی پاکی شەهیدانی عەفرین و تەواوی شەهیدانی ڕێگاری ڕزگاریخوازی گەلەکەمان. ئەبو کاروان، فراکسیۆنی ئازادی لە پەرلەمانی کوردستان. سپاس بۆ بەڕێز ئەبو کاروان، پەیامی حزبی شیوعی کوردستان پێشکێش بە دانیشتنەکەی کرد. ئیستا داوا لە بەڕێز کاک عەبدوڵا حاجی مەحمود بە ناوی حزبی سوسیالیستی دیموکراتی کوردستان پەیامی خۆی پێشکێش بکات. بە ناوی خوای گەورەی میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمانی کوردستان، بەڕێزان ئەندامانی پەڕلەمان، سەرەتا زۆر بە گەرمی بەخێراتنی نوێنەرانی عەفرین دەکەین. سەبارەت بە ڕەوشی ئێستای عەفرین، بە ناهەق پەلاماردان و شەهیدکردنی سەدان لە هاوڵاتیانی بێتاوانی عەفرین و دەوروبەری و. ئاوارەبوونی هەزاران هاوڵاتی بێ تاوان و وێرانکردن و بەتاڵانبردنی ماڵ و سەروەت و سامانی خەڵکی عەفرین و دەوروبەری ئیدانە ئەکەین. ئێمە پشتگیری لە داوای ڕەوای مافی گەلی کوردستان دەکەین و باوەڕمان بە ئازادی بیروڕا و ئازادی ڕادەربڕین هەیە و بەو شێوازەی هەر گەلێک تەعبیر لە ڕای خۆی بکات. گەلی کوردستانیش مافی خۆیەتی وەکو هەر گەلێکی ئەم جیهانە بە ئازادانە ڕای خۆی دەربڕێت و مافی ڕەوای خۆی بەدەست بهێنێت. لە دێر زەمانەوە تێکۆشان بەردەوامە و دوژمنان درێغیان نەکردووە لە پەلاماردان و لەناوبردن و هەوڵدان بۆ سڕینەوەی گەلی کوردستان و دەستبەسەراگرتنی خاکەکەی. بەڵام ئەو هەوڵانەیان سەری نەگرتووە و ڕۆژ بە ڕۆژ داوا ڕەواکانی گەلی کوردستان لە ڕووی سیاسی و نێودەوڵەتییەوە بەرەو پێشەوە چووە و لە ئێستادا پشتیوانییەکی لە ڕادەبەدەر بۆ گەلی کوردستان هەیە و ئاسۆی سەرکەوتن ڕوونە. پێویستە لە ئێستادا کوردستانیان بیر لە یەکڕیزی زیاتر و پێکەوە کارکردن و خۆئامادەکردن بکەنەوە بەرامبەر بە پێشهاتە نوێیەکان و پەرتبوون و دوورکەوتنەوە لە یەکتری جگە لە زیان گەیاندن بە چارەنووسی گەلەکەمان هیچ بەرهەمێکی تری نابێت. ئێمە لە فراکسیۆنی حیزبی سۆسیالست دیموکراتی کوردستان داوا لە ڕای گشتی نێودەوڵەتی دەکەین بە پەلە بە هانای هاوڵاتیانی عەفرینەوە بێن و هەوڵەکان چڕ بکرێنەوە بۆ ڕاگرتنی هێرشەکانی سەر عەفرین و دەوروبەری و چارەسەرکردنی کێشەکان تەنها لە ڕێگەی گفتوگۆوە دەبێت. بژی کورد، بژی کوردستان، سی یەکی 2018 و زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز عەبدوڵای حاجی مەحموود پەیامی حزبی سوسیالیستی دیموکراتی کوردستانی پێشکێش بە دانیشتنەکەی کرد. ئێستا داوا لە بەڕێز ئاری عەبدوللەتیف بۆ ئەوەی پەیامی فراکسیۆنی بزوتنەوەی ئیسلامی کوردستان بە ئێمەمانان بگەینیت. فەرموو. پەیامی فراکسیۆنی بزووتنەوەی ئیسلامی سەبارەت بە گەلی کورد و کوردستان و دۆخی عەفرین و ئاریشەی ڕۆژئاوا. بە ناوی خوای گەورە و میهرەبان بی ذنب قتلت. بەڕێز سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان، بەڕێزان ئەندامانی پەڕلەمان. بە لەبەرچاوگرتنی بنەما شەرعییەکان و ئاسۆی پرەنسیپە مرۆییەکان و هاوخوێنی و نەتەوەییبوون و یەکچارەنووسی لەگەڵ هەر تاک و هاوڵاتییەکی کورد لە هەر جێگایەک و هەر پارچەیەکی ئەم نیشتیمانە بەشکراوە، ئەرکی ئیمانی و ئاکاری و نەتەوەییمانە دژی هەر ستەمکاری و لەشکرکێشی و ڕەشەکوژییەک بوەستینەوە لە بەرامبەر گەلی کورد. بە درێژایی مێژوو، ژێردەستەیی نەتەوەی کورد بۆتە مۆدیل و ئینتیما بۆ نەتەوەی سەردەست و خاوەن هێز و کاریگەر. پرۆسەکانی عەقڵ دزین و خاک بردن و بە کۆیلە کردن و بە تاڵان بردنی سەروەت و سامان و سڕینەوەی شوناسی ئەم گەلە بێکەس و پڕ ئەغیارە تا ئەگاتە زیندە بە چاڵ و قەتڵ و عام و جینۆساید و ئاوارەیی و ئەنفال و کیمیاباران، نازانین چۆن عەرشی 193 دەوڵەت ناکاتە پڕوس. ئێمە بە هەموو شتێ مەحکومین تەنانەت بە مرۆڤبوونیش. هەر بۆیە مامۆستای سیاسەتە نێودەوڵەتییەکان و هەرێمییەکان و بەشێکیش لە خۆرەی ناوخۆ، بەردەوام لەوحەی چارەنووسمان بە خەتێکی گەورە لەبەرچاوی خۆماندا ئەنووسنەوە. بەڕێزان، ئێمە نامانەوێت تێبگەین بۆچی ئەم پرۆسانە بەردەوام ڕۆحی کوردی و ئەزموونەکانی ئەخنکێنێ. تێئەگەین و نامانەوێت، یان زاکیرەمان نییە و هەمیشە و بەردەوام ئەفرۆشرێین. یان هەزار ئەگەری تری نووساو بەیەخەمانەوە. دیارە کە کوردین و موسوڵمانین و خاوەن خاکێکی بەپیت و سەروەیەکی مەعنەوی گەورەی کەلتووری و مرۆیین لە ناوچەکەدا. بەڵام ئەگەر یەک دەوڵەتمان هەبوایە، ئەگەر یەک دەوڵەتمان هەبوایە، هەزار جار کورد و موسوڵمانیش بووینایە، ئێستە خاوەن پێگە و شوناس ئەبووین و یەک نینۆکمان حوکمی هەزار دەبابە و. فڕۆکەی ئەکرد. ئێمە ئەزانین لە زەوییەکی نەخۆشا ئەژین، کێ بەهێز بوو ئەوە ئەیباتەوە. ئیتر شورەییە وابزانین مافی مرۆڤ و دیموکراسی و مافی نەتەوە و زمان و کەلتور و پێکەوە ژیان بوونی هەیە. ئێمە ئەزانین کورد یەک دۆستی نییە. هەموو مۆزەخانە و دەهلیزە و سەروبنی مێزەکانی دنیاش بگەڕێ یەک پرۆتۆکۆل نابینیتەوە لە نێوان کورد و هیچ نەتەوە و دەوڵەتێکا. ئیتر شورەییە جگە لە خوا و پاشان لە کوڕ و کچێکی هەڵەبجە و کەرکوک، شەنگال و عەفرین پشت بە هیچ ڕۆح لەبەرێکی تری سەر ئەم هەسارەیە ببەستین. نە هێزی گۆدۆ نەهاتووەکە و نە دار عەساکەی موسا و نە شیفای عیسا و نە پەنجەی موبارەکی محەمەد درودی خوایان لەسەر بێت بۆ دوولەت کردنی ئەم عێراق و وڵاتانە بە مانگی خاکمانەوە ناگەنە فریامان. بەڕێزان بەداخەوە ئەم ڕستەیە ئەڵێم کە کەرکوکیان برد کورد مرد ئەمە لە قەوسێکدا بەڵام دەیانەوێت ئێستا مەیتەکەی لە عەفرین بنێژن بەڵام ئەمە ئەگەر ڕاستیش نەبێ خەریکین ئەیبینین هەر جارە و بە ناوێکەوە بە بیانوویەکەوە بە سوورەتێکەوە دوێنێ بە حی علی الانفال ئەمڕۆش والتین والزیتون. ئەوان باش یاری ئەکەن و ئەزانن چۆن نەک خۆمان ئاینەکەشمان وێران بکەن کە ئەبێ زۆر لەوە دڵنیا بین ئیسلام بێ بەریە لەم هەیەجانە و نە سەیری ئەم یاریە بکا و نە لە هاندەرانی بێ و نە بکەر و یاریکەری ئەو ساحەیەش بێ کە جاڕی مەرگی خۆی تیا ئەدرێ. تەنیا ئەوەش بزانین کورد بە ئیرادەی کورد بوون و یەکڕیزی زیندوو ئەبێتەوە. بەڕێزان، لەشکرکێشی و هێرش بۆ هەر پارچەیەکی کوردستان یان کوشتن و ڕژانی خوێنی هەر تاکێکی کورد بە بیانووی جۆراوجۆری وەک نەهێشتنی تیرۆر و لادەر و گەڕانەوەی ئارامی و ئاشتی و تەسفیە حساب و بە فاکتەری سەفەقاتی جیاجیا لای ئێمە وەک فراکسیۆنی بزووتنەوەی ئیسلامی قبوڵ نەکراوە و پرۆتستۆ و مەحکوومیەکەین. هیچ ئاریشەیەک بە شەڕ و خوێنڕشتن ئەنجامی نییە، ئەگەریش ئەنجامی هەبێ شوێنی دڵخۆشی نییە. لەگەڵ شەڕ و ناکۆکی نین و تەنیا ئاشتی و گفتوگۆ بە بژاردەی یەکەم و کۆتایی ئەزانین. بۆیە وەک لە بەیاننامەی فراکسیۆن 21 ی یەکی 2018، ڕامانگەیاند پێش نۆ ڕۆژ جەختەکەینەوە لەسەر بە ئاشتی چارەسەرکردنی ئەم ئاڵۆزییە و بەرگرتن لە هەزارباری ڕژانی خوێنی ڕۆڵەکانی گەلی کورد. دواجار ماوەتەوە بڵێین دوو پێشنیار و بەس. یەکەم، پەنا و پشتگیری سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان و تەواوی فڕاکسیۆنەکانی ناو پەڕلەمان، وەک سومبولی دەسەڵاتدارەتی تاکە ئەزموونی کورد لە ناوچەکەدا بۆ کورد زمانانی عەفرین بە هەر جۆرێک بێ بە هەڵوێست بێ یان بە هاوکاری ئەمڕۆ بیبینین. دووەم، مادەم ئەم حەقیقەتانی سەرەوە هیچیان خەیاڵی نین، لەبری بەکاربردنی چڵە زەیتون بۆ ماڵکاولییەکی تری کورد لە ڕۆژئاوا، پێشنیارەکەین پێشنیارەکەین بەناوی پەڕلەمانەوە 110 چڵە زەیتون لە حەوشەی پەڕلەماندا بچێنرێت و ناوی بنرێ باخچەی عەفرین. لە پەڕلەمان تا بە تورکیا و هەموو دنیا بڵێین ئێمەش ئۆپەراسیۆنەکەین بەڵام بە ڕەبی کەعبە ئێمە بە ڕاستی ئەیکەین. ئاری عەبدوللەتیف سەرۆکی فراکسیۆنی بزووتنەوەی ئیسلامی لە پەڕلەمانی کوردستان سێشەممە 30 یەکی 2018 و زۆر زۆر سپاس. سپاس بۆ بەڕێز ئاری عەبدوللەتیف. پەیامی بزوتنەوەی ئیسلامی کوردستان بە دانیشتنەکەی گەیاند، پەیامەکی پر هەست و سۆز، دەست خۆش. بەرێز ئاری محەمەد تەرسین بە ناوی فراکسیۆنی نەتەوەیی پەیامەکەی بە دانیشتنەکە دەگەینیت. فەرموو کاک ئاری. دەست خۆش سپاس. ئەوە ئەتیکێتی دروستی پەرلەمانتاری. ئەتیکێتی دروستی پەرلەمانتاری. سپاس بەڕێز سەرۆکی پەرلەمان کوردستان یان نەمان. داگیرکەری دڵپڕلەقین دڕندەی بێویژدان و دین. دەوڵەتی فاشیست و داڵدەدەری تێرۆریزم لە خۆرهەڵاتی ناوەڕاست ڕەحم بە بەیبیش ناکات ئەوەش ڕسمەکەیەتی. لە سەرەتای دەستپێکی ڕاپەڕینی دانیشتوانی سووریا بەرامبەر ڕژێمی ئەو وڵاتە وەک ئەڵلقەیەک لە زنجیرەی پێشاتەکانی چەند دەوڵەتێکی عەربی کە بە بەهاری عەربی ناوی دەرکرد لەوانەیە نەتەوەی کورد لە خۆراوای کوردستان سەرەڕای ئەو تێبینیانەی لەسەر سیاسەتی تاکڕەوانەی یەپەگە باسیان لێوە دەکرێت، لە هەموو دەستە و گروپە سیاسی و ئاینیەکانی تر ڕێکخستووتر و مەدنیتر و لە هەموو هێزە سەربازیەکانی تریش لە شەڕی دژی داعش زۆر کاریگەرترت بوون. مافە خواکرد و سروشتیەکانی نەتەوەی کورد گرنگترین پارامەتری دەستنیشانکردنی کواڵیتی دیموکراسی و مافی ئینسانە لە چوارچێوەی ئەو دەوڵەتانەی کە کوردستانیان داگیر کردووە. ئەمە ئەو پرینسیپەیە کە فراکسیۆنی نەتەوەیی وەک گرنگترین پێوەر لای پەسندە و ڕەچاوی ئەکات. ئیتر هەرچی بانگەشەی پۆپۆلیستی و دروشمی هەڵخەڵەتێنەر لەسەر مافی ئینسان و دیموکراسیەت، خۆ ئەگەر باسی دەوڵەتی سەربەخۆی کوردستان وەک مافێکی سروشتی بۆ نەتەوەی کورد نەسەلمێنێت، ئێمە بە پولێک نایکڕین. لە تێگەیشتنی واقعبینانەمانەوە بۆ جیۆپۆلیتیکی کوردستان، زۆر جار دووپاتمان کردۆتەوە کە کێشەی سیاسی کورد لە پارچەکانی تری کوردستان و دۆزینەوەی چارەسەر بۆی نە لە دەسەڵاتی ئێمەیە و نە ئیشیشی بۆ دەکەین. ئێمە تەنیا دەتوانین فاکتەرێکی یاریدەدەر بین بۆ گەیشتن بە چارەسەرێکی ئاشتیانە. بەڵام هیچ پەیمانێکمان بە کەس نەداوە و ناشیدەین کە لە ئاست قەتڵوعامکردنی نەتەوەکەمان لە لایەن هەر هێزێکەوە و لە هەر سوچێکی کوردستان بێت بێدەنگ بین. لە بەرواری 20 یەکی 2018 وە سوپای داگیرکەر و دڕندەی دەوڵەتی تورکیا هێرشێکی دڕندانەی بۆ شاری عەفرین لە خۆرئاوای کوردستان دەستپێکردووە. لەم هێرشە نابەرابەرەدا هەموو جۆرە چەکێکی قورسی دروستکراوی وڵاتانی خۆرئاوا بەرامبەر خەڵکی مەدەنی هەژار هەر لە ژن و منداڵ و پیر و گەنجەوە بگرە هەتا پارێزەرانی سەروەری نیشتیمان و شەڕڤانان بەکاردەهێنرێت. ئەم سوپا دڕندەیەی تورکیا بە بەر چاوی هەموو دنیای مودەعی دیموکراسی و مافی ئینسانەوە ئەم کردەوەیە بەناو کۆموڵکژەی بەرامبەر دانیشتوانی ئەو ناوچانە پیادە کردووە. لە بەرامبەر ئەمەشدا خۆرئاوا و بە دەوڵەت و سەرجەم فۆرماسیۆنە لیبوکەکانیەوە تەنیا و تەنیا نیگەرانن و هەتا ئێستا هیچ هەڵوێستێکی کۆنکرێتیان نییە. لە کۆی 51 دەوڵەتی ئیسلامیش لە کۆی لە کۆی 51 دەوڵەتی ئیسلامیش کە 41 دانەیان لە ڕابوردوودا لە لایەن وڵاتێکی خۆرئاواوە داگیر کراون و مستعمرە بوون، زۆربەشیان هەتا ئێستاش بە دەست ئاسەواری ئەو داگیرکارییەوە دەناڵێنن، نەک ویژدانی ئینسانی، بەڵکو ویژدانی ئاینیشیان بایی هێندە غیرەتی نەدانێ ئیدانەیەکی ڕاشکاوانەی ئەم کردەوە دڕندانەی دەوڵەتی تورکیا بکەن. ئێمە لە فراکسیۆنی نەتەوەیی لە شەرمی بەدەستدانەوەی کەرکوک و ناوچەکانی تری هەرێمی کوردستان و بەجار داگیرکردنی لەلایەن سوپای دڕندەی عێراقەوە لە ڕوومان نایەت بڵێین پێویستە حکوومەتی هەرێمی کوردستان هێزی پێشمەرگە ڕەوانەی عەفرین بکات چونکە ئەو کات عوزرمان لە قەباعەت زۆر خراپترە بێ و چاوەڕوانیش ناکەین حکوومەتی هەرێم لەم هەلومەرجە قەیراناویە و زۆر ئاڵۆزەدا هەڵوێستی توند بەرامبەر بە دەوڵەتی تورکیا وەربگرێت هەر بۆیە گلەیی لێ ناکەین. بەڵام بە پێویستی ئەزانین کە پەرلەمانی کوردستان ئیدانەیەکی توند و ڕاشکاوانەی ئەم کردەوە فاشیستیەی سوپای دەوڵەتی داگیرکەری داگیرگەری تورکیا بکات. بەداخەوە زۆر بەداخەوە لایەنە سیاسەکانی کوردستان چونکە لەسەر هەمویان چوونەتە سەر سونەتی داگیرکەران و دەوڵەتە بڕیار بەدەستەکانی خۆرئاوا و کەسیان دان بەوەدا نانێن کە کوردستان داگیر کراوە و کۆڵۆنیە. ئەمە لە کاتێکە هەر وڵاتێک بە کۆڵۆنی و داگیرکراو پێناسە نەکرێت، ئیتر باسکردن لە سەربەخۆیی بۆ ئەو وڵاتە گاڵتەجاڕە. ئێمەش هەر لە پرۆسەی بە عەرەبکردن و بە تورککردنەوە بیگرە هەتا تاوانی جینۆساید کە لە ڕابردوو و لە ئێستاشدا لە دووزخورماتوو، لە عەفرین، بەرامبەرمان کراوە و هەر دەکرێت. باجی دانەمەزراندنی دەوڵەتی سەربەخۆی کوردستانە دەیدەین. لەبەر ئەوەی هەر نەتەوەیەک خاوەنی دەوڵەتی سەربەخۆ نەبێت هەرگیز ئازاد نییە و کۆیلەی نەتەوەی سەردەستەیە، وەک چۆن ئێستا ئێمە کۆیلەی عەرەبین. دواجار دواجار تاکە هۆکاری دروست نەبوونی دەوڵەت بە درێژایی مێژوومان و و ئێستاشی لەگەڵا بێت تەنیا و تەنیا پەرتەوازەیی خۆمانە. ئەو یەکڕیزیەی کە نییە و خوا ئەزانێ کەی ئەبێت. دواجار ئەڵێین بێدەنگیەکەی غەرب یەک بەسجی هەیە بۆ نەتەوەی کورد، ئەویش بریتە لەوەی داڕێژەری وەک چۆن داڕێژەری پیلانی داگیرکردنی کەرکوک مێشکەکەی لە لەندەن و لای بەریتانیەکان و ئنجا ئیمپریالی ئەمریکاوە بوو، ئەم هێرشانەش کە بۆ سەر عەفرین ئەکرێ، دڵنیابن خەڵکی کوردستان و خەڵکی عەفرین کە بە چرای سەوزی یەکەم ئینگلیز کە داڕێژەری خەریتەی تازەی شەرقی ئەوسەتە، دووهەم ئەمریکا کراوە. بۆ ئەوانەی کە بڕوایان بەوەیە کە عەریزەیە بنووسن بۆ ئەمریکا یا بۆ بەریتانیا یا بۆ دەوڵەتانی هاوپەیمان نەک نەتەوە یەکگرتووەکان، بەشم خێرێ بە کورد بکا و ئەو سوپای عێراق ئەو سوپا داگیرکەری تورکیا بکشێتەوە. ئەوە بەداخەوە لە خەیاڵا ئەژین. سڵاو لە گیانی خۆڕاگری عفرین و ڕۆحی شەهیدان شاد. سەرفراز بێت نەتەوەی کورد، هەر ئاوەدان بێ خاکی پیرۆزی کوردستان. فراکسیۆنی نەتەوەیی لە پەرلەمانی کوردستان سی یەکی 2017. سپاس بۆ بەڕێز ئاری محەمەد تەرسین بۆ پێشکێشکردنی پەیامی لیستی نەتەوەی فراکسیۆنی نەتەوەی لە پەرلەمانی کوردستان. دیارە دوو لیستمان ماون، لیستی ابناء الرافدین بەڕێز دکتۆر سرۆت پێشکێش دەکات. فەرموو. کۆتاییەکە خاتوو لینا پێشکێش دەکات. فەرموو. بەڕێز سەرۆکایەتی پەرلەمان، مێوانە بەڕێزەکان بەخێر بێن. ئەو کاتەی کە دەوڵەتی داعش ڕووخا و بەتایبەتیش لە شاری مووسڵ و شاری ڕەققە، هەموومان زۆر خۆشحال بووین بە هیوای ئەوە بووین کە ڕووخانی دەولەتی داعش کۆتایی دەینی بە شەڕ و ماڵوێرانی و دەستپێکی نوێ دەبێت بۆ پرۆسەی ئاشتی لە نێوان وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەڵام جێی داخە ڕووداوە دوایەکانی ناوچەکە و بەتایبەت لە عەفرین بە سلبی هەڵگەڕاوە لەسەر خواست و ویستی خەڵکەکان، بەداخەوە زۆربەی قوربانیەکان خەڵکی سڤیلن جگە لە ڕووخاندنی ژێرخانەی ئەم ناوچانە. بەڕێزان، گرنگی ئەم وڵاتانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەوەدایە کە بریتین لە پێکهاتە جیاواز، هەروەها هەر پێکهاتەیەک هەبوونی هەیە لە سنووری سێ یان چوار وڵاتی دراوسێ و هەر تەشەنەیەک ڕووبدات نیوان ئەم پێکهاتانە ڕۆڵێکی سلبی دەبێت لەسەر پێکهاتەکانی وڵاتانی دیکە و ڕۆڵێکی سلبی دەبێت لەسەر ئاشتەوایی کۆمەڵایەتی لە ناوچەکە بەگشتی. هەرچەندە ئەم بابەتە تایبەتە بە کاروباری ناوخۆیی وڵاتی سوریە و وڵاتی تورکیایە، بەڵام وەک پرنسیپ ئێمە لە لستی ابناء النهرین داوا دەکەین کە ناکۆکییەکان چارەسەر بکرێن بە ڕێگای زمانی گفتوگۆ لە جیاتی بەکارهێنانی چەک. لە کۆتاییدا هیوادارین سەرکەوتن بۆ زمانی دایالۆگ بێت و ئەمەش تاکەرێگایە بۆ ڕاگرتنی شەڕ و خوێن ڕشتن و زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز دکتۆر سرود کە پەیامی لیستی ابناء الرافدینی پێشکێش بە ابناء النهرین پێشکێش بە دانیشتنەکەی کرد. ئێستا لیستی رافدین خاتوو لینا پێشکێش دەکات. بناوێ خودێ گەوڕا و مەهرەبان، بەرێز سەرۆکاتیێ پەرلەمانی کوردستان، مێوانە بەرێزەکان بەخێر بێن. ئێمە لە لیستی ڕافیدەین ئەو ئۆپەراسیۆنە سەربازیە سوپای تورکیە بو سەر عفرین ئیدانە دەکەین، بە تایبەتی ئەو بۆردومانانەی کە لە سەر خەلکی سیڤیل لە عفرین و سوریا بە گشتی دەکرێت رێسوا دەکەین، چونکە ژمارەیەکی زۆر لە خەلکی سیڤیل و بێتاوان دەکرێنە ئامانج. بۆیە داوا لە نەتەوە یەکگرتووەکان دەکەین بزووترین کات ئەرکی خۆی جێبەجێ بکات و بەگوێرەی یاسای نیودەوڵەتییەکان داوا لە تورکیا بکات ئۆپەراسیۆنە سەربازییەکان رابگرێت. بەرێزان ئێمە لە لیستی رافیدێن. لەگەل ماف و ئازادییەکانی گەڵان داین و داوا دەکەین هاوکاری گەلی سوریە بکرێت بۆ پاراستنی کەرامەت و مافەکانیان، چونکە لەم جەنگە خەلکی سوریە بوویتە قوربانی بە عەڕەب و کورد و ئاشوری و تورکمانەوە، پێویستە کۆمەڵگای نیودەوڵەتی بێ دەنگ نەبیت بەرامبەری پیشەلکاریانە و ڕۆلی خۆی هەبیت بۆ ڕاگرتنی ڕشتنی خوێنی خەلکی سوریە. سوپاس. سپاس بۆ بەڕێز خاتوو لینا کە پەیامی لیستی ڕافیدەینی پێشکێش بە دانیشتنەکەی کرد. یەک تێبینیمان تۆمار کرا لەسەرەوەی کە لە پەیامەکەی کاک کاری محەمەد هەرسین هاتبوو کە دەڵێت ئێمە کوێلەی عەرەبین، ئەوە داوا لە پرۆتۆکۆل دەکەین لاببرێتن، لەبەرئەوەی میللەتی کورد، خەلکی کوردستان ناسراون بە ئازایەتی و لە ڕۆژێک لە ڕۆژان داگیرکارییان قبوڵ نەکردووە، داگیرکردنی قبوڵ نەکردووە، بەرخودان و قوربانی داوە، ڕووبارێکی خوێنی شەهیدانی پێشکێش کرد، پێشکێش کردووە بە ئازادی کە ئەو ئازادیە ئێستا بەهایەکی زۆر گران بەهایە، بایەخدارە لە دەستی خەلکی کوردستاندا. بەڕێزان ئەم پرسی عفرین بەداخەوە ئازارەکانی عفرین، کارەساتی عفرین نەیتوانی هەموومان لەم دانیشتنە کۆ بکەتەوە. خۆزکە بەڕێزانی فراکسیۆنی گۆڕان بایکۆتی ئەم دانیشتنەیان نەکردبا هەر لەبەر خاتری عفرین، لەبەر خاتری قوربانیانی عفرین و بەڵام بەهەرحال ئێستا ئێمە لەبەردەم پوختکردنەوەی پەیامەکانین، داوا لە فراکسیۆنەکان دەکەین هەر فراکسیۆن و بەڕێزێک دەستنیشان بکەتن بە دوو ئاراستە، ئاراستەی یەکەم لە ڕووی سیاسی و دبلۆماسی ئەو پێشنیارانەی پێشکێش کراون بۆی پوختە بکرێن دابڕێژرێنەوە، ئیتر لە ڕووی عەمەلی هەرێمی کوردستان چی پێ دەکرێتن بۆی بتوانیتن مەینەتی عەفرین، مەینەتی کوردستانی ڕۆژاوا بە گشتی ئازارەکانیان کەم کەتەوە، ئاساییکردنی پەیوەندیەکانی گشتی لە نێوان هەرێمی کوردستان و ڕۆژاوای کوردستان و بەوە دەروازەکان، ئەوەی من تێگەشتیمە دەروازەکان کراوەنە، ئەگەر بە تەواویش کراوە نەبن، ئەوەش هات لە پەیامەکاندا. ئەمە هەمووی. بەڕێزان دیارە عەفرین بۆتە سیمبولی جارێکی تر سیمبولی مەزڵومیەتی کورد کە بەڕاستی ڕەسەنترین نەتەوە لە ڕۆژهەلاتی ناوەڕاست، ئاشتیخوازترین نەتەوە لە ڕۆژهەلاتی ناوەڕاست هەر کورد بووە. دەستی درێژ کردووە بۆ ئاشتی لەگەل ئەو نەتەوانەی کە سەردەست بووینە و چەوساندوویەتی. بۆیەش بەراستی بەداخەوە شەر لە بەردەرگای کوردستانە و کوردستانیانە و کوردە. دوێنێ خورماتۆ بوو، توزخورماتۆ بوو، کەرکوک بوو، زوممار بوو، جەلەولا بوو، شنگال بوو، زوممار بوو، بە بیانووی جێبەجێکردنی دەستوور کە هیچ بنەمایەکی تیا نییە. هەموو دنیاش ئاگادارە. ئەمرۆ بەداخەوە عفرین بریندارە بە بیانووی جەنگ دژی تێرۆر کە هیچ بنەمایەکی تیا نییە. هیچ پاساوێکی تیا نییە چونکە کوردستانیان و بە تایبەتی پێکهاتەی کورد لە سووریا و لە عێراق تیرۆریستانی داعشی تێکشکاندووە، لە بەرچاوی هەموو دنیادا شانازیەکی تومار کردووە، لە جیاتی ئەوەی پاداشت بکرێتن ئەمرۆ پەلامار دەدرێت. ئەمرۆ لە سەردەستی لەشکری دەولەتی تورکیا گەورەترین مەترسی لەسەر عەفرینە. بۆیەش بەراستی دەبوا پێش هەموو وەڵاتانی دنیادا تورکیا ڕێز لە ئیرادەی خەلکی عەفرین بگریت. چونکە خەلکی عەفرین زۆری کردووە لە پێناوی ئەوەی ئاشتی لە سووریادا بەرقەرار بیتن. بۆیە ئێمە ئەو دانیشتنە بایەخدارە زۆر بە گرنگ لە قەلەم دەدەین و داواش دەکەین ئەو فراکسیۆنانە نوێنەری خۆیان دیاری بکەن بۆ ئەوەی ئەوان بچنە ئەو دیوە لە ئەوەی هۆڵی مادەی 140 لەوێ ئەو پەیامانە لەگەڵ خۆیان ببەن بە هەردوو ئاراستە ئەوەی عەمەلی و ئەوەی سیاسی و دیبلۆماسی پوختە بکەن. و بگەڕێنەوە ئێمە دانیشتنەکە بەردەوام دەکەین لەبەرەوە جەنابی وەزیری تەندروستیش لای ئێمەیە ئەمرۆ بە سوپاسەوە کاتی زۆری بە ئێمەی بەخشی بەم دانیشتنەی بەخشی کە لە جێی خۆیەتی. خاڵێکی نیزامی هەبوو بەڕێز خاتوو حەیات مەجید. بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەرەڕای دەستخۆشیم بۆ هەموو فراکسیۆنەکان، بەڵام فراکسیۆنی بزوتنەوەی ئیسلامی کاک ئاری دەستی خۆش بێ بۆ پەیامەکەی کە هەندێک لە بەڕێزان لە پەیامەکەی خۆیانە چەند وشە یاخود دێڕێک لابرا، بەڵام لەوەی کاک ئاریا باسی ئەوە ئەکا کە کورد لە کەرکوک مرد و تەرمەکەی لە عەفرین نێژرا، یانی ئەگەر ئەوەش بسڕرێتەوە کورد نامرێ و نەمردووە. ئا. خاتوو خاتوو حەیات مەجید من لە جیاتی کاک ئاریش باس دەکەم مەبەستی مەجازیە مەبەستی مەجازیە مەبەستی من تێگەیشتم لە مەسەلە ئەدەبیەکەیەوە بێڕێزی تیا نییە و ئەو مەجازیە پەسەندە. خاڵێکی تری نیزامی کاک ئاری محەمەد ئەرسین. بەلێ زۆر سپاس بەڕێز سەرۆکی پەرلەمان نازانم بۆ لە حاڵەتی ئێمەیا دایم بانێکە و دوو هەوا ئەو مەجازیە قبوڵە بەڵام مەجازیەکەی ئێمە قبوڵ نییە. ی بەڕێزتان مەجازی نەبوو ی مەجازی نەبوو کاک ئاری دیارە لە ڕووی زمانەوانی لە ڕووی تێگەشتن هەموومان لە ئاستێکی وا دەینا ئەو مەسەلانە جیاوازن یان دەتوانین جیا بکەینەوە لەبەرئەوە کاک کاک ئاری عەبدولەتیف کە مەبەستی کەرکوک مردووە مەجازی بوو چونکە خۆشی دەزانیت کەرکوک نەمردووە و مەسەلەی ڕەبتەکەی لەگەل عەفرینی جوان هێناوە لەبەرئەوە ئەوەی جەنابت بە شێوازێکی ترت هێنا لەبەرئەوە لێمان قبول کە سوپاستان دەکەین دەستی هەمووتان خۆش بیت ئێمە دانیشتنەکە بەردەوام دەکەین ئەو بەڕێزانەش هەر فراکسیۆن و بەڕێزێک دەستنیشان بکات بۆ ئەوەی بچنە ئەو دیوە هاوکاریمان بکەن. بەڕێزان پێشنیارەکە کە هات بۆ بۆ لای کاک عاری عەبدولەتیف لای ئێمە لە دەستەی سەرۆکاتی پەرلەمان ئەو پێشنیارەی 111 چلکە زەیتون لای ئێمە پەسەندە هەر ئەمرو داوا لە دیوانی سەرۆکاتی پەرلەمان دەکەین دیوانی پەرلەمانی کوردستان دەکەین ئامادەکارییەکان بیکەن هەر لە ئێستاوە بۆ دانیشتنی داهاتوو پێش دانیشتنەکە هەموومان لەو شوێنە لە ناو حەوشەی پەرلەمان باخچەی پەرلەمان کۆدەبینەوە بۆ ئەوەی ئەو پشتیوانی سیمبولیک شایستە پێشکێش بە هەموو خەلکی کوردستان بکەن بە تایبەتی عەفرین بۆ ئەوەی لە هەمیشە لە یاد بن لە یاد نەکرێن. داوا لە لجنەی یاسایی دەکەین فەرمونون. نەچل نا مەبەست چلە زەیتون مەبەستمان شتلی زەیتونە ئێمە چلی زەیتون لەوێ کۆ ناکەینەوە. شتلی زەیتون ئەو ئەو بەڕێزانەی دیوان دەیزانن. پێنج شتلی زەیتون بیت 10 بیت بەڵام لە 111 چلکە کەمتر پێوە نەبیت. شێوازێکی وا بەو شێوازە ئەو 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 ڕێوڕەسمە ئەنجام دەدەین. بۆوەی ناتێگەشتنێک دروست نەبیت. چلە زەیتون ناچێنرێت. لجنەی کشتوکاڵ دوای گلەییمان لێ دەکات. خۆی سیمبولیک 111 ئەندامی پەرلەمان هەیە ئەوجا هەندێک دەستیان لە کار کشابیتەوە بەڵام 111 ئەوە کورسیەکانی پەرلەمانی کوردستانن بۆ ئەوەی بەوردی ئەو ئیشە بکەین سەرۆکاتی لژنەی یاسایی سەرۆکاتی لژنەی تەندروستی یەڵا ئەو شوێنە بەشیان بکەتن فەرمونون تەشریف بێنن لێرە نییە؟ سەرۆکاتی لجنەی تەندروستی. بەڕێز سەرۆکی پەرلەمان. بەلێ فەرموو فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان چوار لیژنەن، لیژنەی یاسایی، لیژنەی تەندروستی، لیژنەی ئەوقاف، لیژنەی مافەکانی مرۆڤ، بۆیە سەرۆکایەتی هەر چوار لیژنەکە. سەرۆکاتی هەر چوار لجنە تەشریف بێنن. بەلێ فەرموون. ڕاستە ئەوە پەیوەستە بە لجنەی مافی مرۆڤەوەش بە لجنەی ئەوقافەوە. ئەو پرۆژە دەمەکە لە بەردەم پەرلەمانی کوردستانە پرۆژە یاسای. یاسای رێکخستن و چاندن و گواستنەوەی ئەندامەکانی جەستەی مرۆڤ، فەرموون. وەرە مامۆستا. بەڕێزان دانیشتنەکە بەردەوام دەبیت. داوا لە بەڕێز دکتۆرە ڤالا دەکەین سەرۆکی لجنە یاسایی بۆ ئەوەی پرۆژەکە بخەتە ڕوو. گفتۆگۆیە مادە بە مادە فەرمونون بۆ ئەوەی سوود لە کاتی بەڕێز دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی بکەین. بەڕێز سەرۆکی پەرلەمان، لیژنەی کاروباری یاسایی و سەرۆکایەتی لیژنەی تەندروستی و ژینگە ڕۆژی شەممە ڕێککەوتی 18 ی 12 ی 2017 کۆبوونەوەی هاوبەشیان ئەنجامدا بۆ تاوتوێکردنی پێداچوونەوەی بەشی پێنجەم سزاکان لە ڕاپۆرتی هاوبەش تایبەت بە پڕۆژەیاسای ڕێکخستن و چاندن و گواستنەوەی ئەندامەکانی جەستەی مرۆڤ کە بە ژمارە نووسراوی 79 لە بەرواری 21 ی پێنجی 2015 ڕەوانەی سەرۆکایەتی پەرلەمان کراوە و دوای گفتوگۆکردن و تاوتوێکردن لیژنەکان گەیشتنە ئەم ئەنجامانەی خوارەوە، بەشی پێنجەم سزاکان، ماددەی 17 لادەبرێت. ماددەی 18 یەکەم، هەر کەسێک ئەندامێکی مرۆیی یان بەشێکی بە مەبەستی چاندن بە پێچەوانەی حوکمێک لە حوکمەکانی ماددەکانی سێ و چوار و پێنج و حەوت لێرە بە هەڵەیی هاتووە دوایە ڕای خۆمان دەین دەبێ حەوت چونکە مادەیەکی تایبەتی بۆ داندراوە نۆی ئەم یاسایە بگوازرێتەوە ئەوە سزا دەدرێ بە زیندانییەک لە حەوت ساڵ کەمتر نەبێت و غەڕامەیەک لە 5 ملیۆن دیناری عێڕاقی کەمتر نەبێت و لە 10 ملیۆن دینار زیاتر نەبێت. دووەم، ئەگەر ئەم کارەی لە بڕگەی پێشوو ئاماژەی پێکراوە ببێتە هۆی مردنی کەسی بەخشەر ئەوا سزایەکە دەبێتە زیندانی کردن بۆ ماوەیەک زیاتر نەبێت لە 15 ساڵ و غەڕامەیەک لە 20 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 50 ملیۆن دینار زیاتر نەبێت. ماددەی 19 یەکەم، لەگەڵ پێشێل نەکردنی ئەو سزایانەی لە ماددەی 18 ی ئەم یاسایەدا دروستکراون، هەر کەسێک نەشتەرگەرییەک لە نەشتەرگەرییەکانی گواستنەوە یان چاندن لە دامەزراوەیەک، جگە لەو دامەزراوە پزیشکیانەی مۆڵەت دراون ئەنجام بدات، لەگەڵ پێزانینی بەم کارە ئەوە سزا دەدرێ بە زیندانی کردن بۆ ماوەیەک کەمتر نەبێ لە 15 ساڵ و بە غەڕامەیەک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێت و ئەگەر کارەکەی بووە هۆی مردنی کەسی بەخشەر یان وەرگر ئەوا زیندانییەکەی هەتا هەتاییە. دووەم، بەڕێوەبەری بەرپرس لە کارگێڕی کردارەکی دامەزراوە پزیشکییەکە لەو جێگایەنەی مۆڵەتیان نەدراوە و تیایاندا هەر نەشتەرگەرییەک لە نەشتەرگەرییەکانی گواستنەوەی ئەندامە مرۆییەکانی یان بەشێکی یان شانەیەکی مرۆیی ئەنجام بدرێ ئەوا بە هەمان سزای دەقکراو لە بڕگەی پێشوودا سزا دەدرێت. ماددەی 20 یەکەم، هەر کەسێک بە مەبەستی چاندن لە ڕێگای فێڵ لێکردن یان زۆرەکی هەڵسا بە لێکردنەوەی ئیستئساڵ و گواستنەوەی هەر ئەندامێک یان بەشێک لە ئەندامی مرۆڤێکی زیندوو ئەوا سزا دەدرێ بە زیندانی کاتی بۆ ماوەیەک کەمتر نەبێت لە 10 ساڵ و بە غەڕامەیەک لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 20 ملیۆن دینار زیاتر نەبێت. دووەم، ئەگەر ئەو کارەی لە بڕگەی پێشوو ئاماژەیان پێکراوە ببێتە هۆی مردنی ئەو کەسەی لێی دەگوازرێتەوە، ئەوا سزایەکە دەبێتە زیندانی هەتاهەتایی و غەڕامەیەک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێ. مادەی 21. هەر کەسێک سەرپێچی هەر حوکمێک لە حوکمەکانی مادەی حەوتی ئەم یاسایە بکا، ئەوا سزا دەدرێ بە زیندانی کردن بۆ ماوەیەک لە پێنج ساڵ کەمتر نەبێت و بە غەڕامەیەک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێت، ئەمە سەرباری دەستبەسەرداگرتنی مایە یان سووی مادی یان عەینی وەرگیراو لە تاوانەکە یان حوکمدان بە بەهاکەی لە کاتی دەستبەسەردانەگرتنی وە هەر کەسێک هەڵسا بە گواستنەوەی یان چاندنی شانەیەک بە پێچەوانەی حوکمی مادەی حەوتی ئەم یاسایە ئەوا سزای زیندانیکردنەکە لە پێنج ساڵ زیاتر نابێت. مادەی 22. هەر کەسێک هەڵبستێ بە گواستنەوەی هەر ئەندامێک. یان بەشێکی ئەندام یان شانەیەک لە جەستەی مرۆڤێک بە بێ ئەوەی مردنی بە سەلماندنێکی دڵنیایی دەرسەلمێنرابێ وەک ئەوەی لە ماددە 15 ئەم یاسایەدا دەقی لەسەر کراوە و ببێتە هۆی مردنی کەسەکە لەگەڵ پێزانینی بەم کارە ئەوە سزای کوشتنی ئەنقەست و لەگەڵ سووربوونی پێشوەختەی بەسەردا جێبەجێ دەکرێ و سزاکەی دەبێتە زیندانیکردنی کاتی بۆ ماوەیەک کە لە حەوت ساڵ زیاتر نەبێت و بۆ هەر کەسێک بەشداری کردبێت لە دەرکردنی بڕیاری دڵنیایی بوون لە مردن بەبێ ئەنجامدانی ئەو پشکنینانەی لە ماددەی 15 ی ئەم یاسایە دەقیان لەسەر کراوە. ماددەی 23، نێوانگیری لەو تاوانانەی لە یاسا لەم یاسایەدا دەقیان لەسەر کراوە بە هەمان سزای بڕیاردراو بۆ تاوانەکە سزا دەدرێت، لەگەڵ ئەمەشدا نێوانگیر لە سزاکە دەبووررێت ئەگەر هەواڵی تاوانەکەی دایە دەسەڵاتەکان بەر لە تەواو بوونی، ئەمەش بووە هۆی بەشداریکردن لە گرتنی تاوانباردا. ماددەی 24. دادگا بۆی هەیە سەرباری ئەو سزایانەی بۆ ئەو تاوانانەی لەم یاسایەدا دەقیان لەسەر کراوە بڕیار دراون، حوکم بکات بە سەرجەم یان هەندێک لەو ڕێوشوێنانەی خوارەوە بە گوێرەی حاڵەتەکان. یەک، بێبەشکردن لە پیادەکردنی پیشە بۆ ماوەیەک لە یەک ساڵ کەمتر نەبێت و لە پێنج ساڵ زیاتر نەبێ. دوو، داخستنی دامەزراوەی پزیشکی مۆڵەتدراو بە ئەنجامدانی نەشتەرگەرییەکانی چاندنی ئەندامەکان کە تیایدا تاوانەکە ئەنجامدراوە بۆ ماوەیەک لە دوو مانگ کەمتر نەبێت و لە یەک ساڵ زیاتر نەبێت و ئەگەر شوێنەکە لە دامەزراوە پزیشکییەکان نەبێت ئەوا حوکم دەدرێ بە داخستنی هەتاهەتایی. سێ، ڕاگرتنی مۆڵەتی چالاکی چاندنی ئەندامەکان یان بەشەکانیان یان شانەکان لە دامەزراوەی پزیشکی مۆڵەتدراو بە نەشتەرگەرییەکانی چاندنی ئەندامەکان بۆ ماوەیەک لە سێ ساڵ کەمتر نەبێت و لە پێنج ساڵیش زیاتر نەبێت. چوار، بڵاوکردنەوەی حوکمەکە لە دوو ڕۆژنامەی ڕۆژانەی زۆرباو لەسەر تێچوونی کەسی حوکم لەسەر دراو. وتم بزانە ئەوەی چونە لژنەی 140 برادەرە کە بزانە کینە ناویان بۆ مەدرەسە بینە. تەواو سپاس بۆ بەڕێز دکتۆرە ڤالا سەرۆکی لژنە یاسایی. بەڕێزان دەرگای گفتوگۆ دەکەینەوە لەسەر مادەی 17 کە لابردنە. فەرموو خاتوو مریەم سەمەد. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێز ئەندامانی پەرلەمان، وەڵا من بەر لەوەی بگەینە سەر سزاکان پێشنیاری ماددەیەک دەکەم کە ئیزافە بکرێت ئەگەر تەزارف نەکات لەگەڵ ئەو قانونەی کە ڕۆیشتووە سوپاستان دەکەم ئەگەر بەهەند وەربگێرێت لەبەر ئەوەی بە ئەو پێشنیارە باس لە موئەسەسەیەک دەکات کە بانکی زانیاری نیشتیمان بۆ بەخشین و چاندنی ئەندامەکانی لەشی مرۆڤە. ئەگەر دەرفەت هەبێ باسی بکەم بە وردی. وەکو مادەیەکی ئیزافی؟ بەڵێ بەڵێ. دێ. دامەزرانی دامەزراوەیەکی نیشتیمانی وەکو یەکەی زانیاری بۆ هەموو نەخۆشێک کە پێویستی بە گواستنەوەی ئەندامەکانی لەش هەبێ. ئەو دامەزراوەیە ڕاستەوخۆ پەیوەندە بە وەزارەتی تەندروستی و لەژێر چاودێری وەزیردا دەبێت. ئەو بنکەیە مۆڕاڵی مۆرەلێکی کەسیەتی و یەکەی ژماریاری خۆی دەبێت و ئەرکەکانی ئەمانە دەبێت، یەک بانکی زانیاری، تۆمارکردنی ئەندامەکانی پێویست لەخۆ دەگرێت لەگەڵ زانیاری تەواوی لێکچوونی ئەندامەکانی و پێویستی تر. دوو، نەخۆش دەخرێتە لستی نۆبە بە شێوەی ئەلیکترۆنی بەپێی ئەولەویاتی هونەری، نەشتەرگەری و ئینسانی و بەپێی پێوەری ستانداردی جیهانی لە تۆمارکردنی بنکەی گواستنەوەی ئەندامەکانی لەش، هەروەها ڕێگریکردن بە یاریکردن و گۆڕینی لیستی چاوەڕوان جگە بە ڕێگای پێوەری جیهانی نەبێت. سێ، ئەو دامەزراوەیە هەڵدەستێ بە ئەنجامدانی چالاکی و کەمپینی وشیاری لەناو دانیشتوانی هەرێم لە پێناو بەخشینی ئەندامەکانی لەش لە کاتی مردن یان ژیان بۆ ڕزگارکردنی ژیانی نەخۆش بەپێی پێوەری یاسایی و ئینسانی و شەرعی. ئەو دامەزراوەیە ناسنامە دروست دەکات، ناسنامە، ئەو ناسنامەیە دەدرێتە ئەو بەخشەرەی کە بە تەواوی ڕەزامەند بووە ئەندامەکانی لەشی دوای مردن، ببەخشێت، هەروەها ئاشکرا نەکردنی ناسنامە و زانیاری و باری تەندروستی بەخشەر بۆ هەموو لایەک. چوار، هەر بەخشەرێک کۆدێکی دەدرێتێ بەپێی ناونیشان و ڕێگاکانی پەیوەندیکردن پێوەی. پێنج، ئەو دامەزراوەیە ژمارە تەلەفۆنێکی کراوەی دەبێت بۆ پەیوەندیکردنی بەخشەر، لایەنی ئاسایش و لایەنی پزیشکی بۆ ئاشکراکردنی بەخشەری مردوو، ئەوەی کە ناسنامەی بەخشینی هەیە بۆ ئەو نەخۆشەی پێویستترە ئەندامەکە وەربگرێت و لەگەڵ لەشی بگونجێ بۆ ئەوەی دەستبەجێ نەشتەرگەری چاندنی بۆ ئەنجام بدرێت. شەشەم، ڕێزلێنانی مەعنەوی مرۆیی لە ڕێگای پاداشتکردنی وارسی بەخشەری مردوو بکرێت لەلایەن ئەو دامەزراوەیە. من سوپاستان دەکەم ئەگەر بکرێت لە حوکمە کۆتایەکانیش جێگای بکرێتەوە هەر سپاس بۆ بەڕێز مریەم سەمەد. دیارە مادەیەکی تەواوی پێشکێش کردووە دامەزراوەکە، دواتر ڕەنگە زەحمەت بیتن هەر لەم دانیشتنە تۆ یانی بڕیار لەسەر ئەم دامەزراوە بدەی، ئەگەر نەکراش دەکرێتن بە شێوازی پرۆژە یاسایەکی جیاواز، بەڵام لای ئێمە ڕێی بەڕێز دکتۆر ڕێککەوت وەزیری تەندروستی زۆر گرنگە لەسەر ئەم ئیزافەیە. لە مادەی 17 دەست پێ دەکەین. بەڕێز دکتۆرە باڵا لابردنی مادەی هەڤدەیە. بەڵێ لابردنی مادەی حەڤدەیە و کە پێداچووینەوە لامان بردووە، بەڵام لە ئەسڵی ڕاپۆرتەکە گەر بگەڕێنەوە سەری سزاکان ئەوەی کە ساڵی 2015 مناقەشەمان کردووە مادەی 17 لە ڕاپۆرتەکە دەڵێ لەگەڵ پێشێل نەکردنی هەر سزایەکی توندر کە یاسای سزاکان یان هەر یاسایەکی دیکە دەقی لەسەر دەکا ئەو تاوانانەی لەو ماددانەدا دێن دەقیان لەسەر کراوە ئەوە سزایانە دەبێ کە لە ماددەکان بۆیان دیاری کراوە بۆیە ئەوەمان هەڵگرت و لە ماددەی 18 ڕا ماددە ماددە دەستمان بە تەحدید کردنی سزاکان و تاوانەکان کردووە. بەڵێ. سپاس مادەکە خوێندرایەوە دواتر باس لەوە دەکەین کە لا ببرێ یان لا نەبرێت خاڵێکی نیزامیمان هەیە کاک قادر ڕەزگەیی فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان بەپێی مادەی 54 یەکەم بڕگەی یەکەم خاڵی پێنجەم هەر بەندێکی بەرنامەی کار پێویستە گفتوگۆی تەواوەتی لەسەر بکرێ واتە ئەگەر بەندێکی بەرنامەی کار بە تەواوەتی گفتوگۆکردنی لە گفتوگۆکردن لەسەری کۆتایی پێ نەهات کۆتایی پێ نەهات ناکرێ بەندێکی کە بینە سەر بەندێکی دیکە یان خاڵێک کەی بەرنامەی کار گفتوگۆی لە بەسەر بکەین مەگەر ئەو بەندەی کە گفتوگۆکردن لەبارەیەوە کۆتایی پێ نەهاتووە سەردەسەی سەرۆکایەتی پەرلەمان ڕایبگەیەنێ بڵێ ئەمەمان هەڵگرت بۆ دانیشتنی داهاتوو. مەبەستی بەڕێزتان. یانی وەک لە خاڵی پێنجەمدا هاتووە دەڵێ خاڵی پێنجەم تەواو بوو. نا عەفوم کە بەندەکانی بەرنامەی کار پەیڕەوی ناوخۆ. خاڵی پێنجەم بۆ خاڵی یەکەم. عەفو بەڵێ نا عەفوم کەی لە مادەی 54 یەکەم خاڵی پێنجەمدا هاتووە دەڵێ بەرنامەی بەندەکانی بەرنامەی کار بە گوێرەی ئەو ڕیزبەندیەی لە بەرنامەکەدا هاتووە گفتوگۆیان بۆ دەکرێت. وایە. نابێت بەندێکی نوێ گفتوگۆی بۆ بکرێت تەنها پاش ئەوەی گفتوگۆی بەندی پێشووتر بە تەواوی کۆتایی پێ دێت. وایە وایە. وە ناکرێت بەندەکانی بەرنامە کار پاش و پێش بکرێن. من دێم لەبەر کەمی کات دێمە سەر ئاخیر. ئەگەر نەکرا گفتوگۆی گفتوگۆ دەربارەی بەندێکیان لەبەر هەر هۆیەکەوە بێت تەواو بکرێت ئەوە دەستەی سەرۆکایەتی بۆی هەیە تێڕوانینی بۆ دانیشتنی داهاتوو دوابخا و ئەو بەندانەی لە دوای ئەو دێن گفتوگۆ بکا. گفتوگۆیان بکا. واتا جەنابتان ئێوە دەکرێ بڕگەی یەکەم کە گفتوگۆ لەبارەیەوە تەواو نەبوو ئێوە داواتان لە فراکسیۆنەکان کرد هەر فراکسیۆنەی کەسێک ڕاسپێرێ بۆی شتێک ڕەشنووسێک ئامادە بکا دەکرێ بۆ دانیشتنی داهاتوو دوای خە. بەلێ سپاس. ئینجا بێینە سەر ئەمە. تازە تێگەشتین ئەو دانیشتنە پێشکەشکردنی پەیام بوو یانی بڕگەی پێنجەم پێشکەشکری پەیام بوو بەڵام بۆ ئەوەی ئەو پەیامانە پێشنیاری تێدەهاتن ئەوە تەواو بوو بە پێشکەشکردنی ئەو ئەو پەیامانە ئەو بڕگە تەواو بوو بەڵام بۆ ئەوەی ئەو پەیامانە پوختە بکرێن ڕاسپاردەکان لێ دیاری بکرێن ئەوانە لجنەمان پێکیناوە دەچنە ئیشی خۆ دەکەن کە ئیشی خۆیان تەواو کرد ئێمە مخالفی ئەم مادەیە نییە بەڕێز سەرۆکی لجنەی یاسایی یان هەر بەڕێزێکی تر لەم بارەوە من هیچ تەعارزێک لەگەل نابینم لەگەل ئەوەش سپاس بۆ ئەو تێبینیە. بەڕێز سەرۆکی پەرلەمان ئێمەش پشتیوانی لە ڕوونکردنەوەکەی بەڕێزتان دەکەین، بەڵام مادەی 17 ئێمە وەکو لیژنە پەیوەندیدارەکان. پێشنیار دەکەین کە ماددەی 17 هەڵبگیرێ و نەمێنێت لە یاساکەدا، بۆیە داوا لە بەڕێزتان دەکەم کە ئەو پێشنیارەی لیژنە پەیوەندیدارەکان بخەنە دەنگدانەوە. بەلێ سپاس بۆ بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی. پێشنیاری لابردنی ماددەی 17 دەخەینە دەنگدانەوە. ئەوەی لەگەلەوەنە لاببرێتن دەست بەرزکەن. نیساب نەتەمامە؟ ئێستا داوا دەکەین نیساب تەواو ببیت ئینجا دەخەینە دەنگدانەوە. ئێمە مناقەشەی مادەی 18 دەکەین. ئەو بەڕێزانەی لە دەرێنە پێیان بڵێن با چاکە بە پەلە بخۆن کە نانەکەشیان لە بەردەست بێ نانەکە ماوە بەڵام با پەلە بکەن بێنە ژوورێ. ئەوە هەموو لەبەر لجنەی تەندروستیە. دێن. کرێت ئێمە مناقەشە لەسەر مادەی هەژدەم بکەین؟ ئەو شێوازە وابزانم برادەرانی لجنەی پەیڕەو دەزانن لە زۆر وڵاتان هەر دەنگدانەکە هەموو دەخنە لەگەل یەک هەر لە بەر نیسابە. بەلێ فەرموو بەڕێز سامینە خان. ئا خانس وایە بەردەوام بین باش تەواو ڕاستە پێشنیارەکە وایە لە هەمواری تازەی پەیڕەوی ناوخۆی پەرلەمان ئەو پێشنیارە هەیە کە خوندنەوەی سیەم بیت خوندنەوەی سیەم هەر تەنیا دەنگدانە. نا ڕێیەکە وایە مناقشە نەکرێت. کە با بزانە ئەوەی دەرێ کی ماوە. بەڕێز سەرۆکی پەرلەمان، داواکارم لە لێژنە پەیوەندیدارەکان و سەرۆکایەتی پەرلەمان ئەو پێشنیارەی مەرێم خانی بە هەند هەلبگیرێت، چونکە ئەمە بابەتێکی زۆر گرینگە، ئێستا لە زۆرێک لە وڵاتانی دونیایێ ئەمە پیادە دەکرێ، کۆمەڵێک کێشەی یەکجار زۆر چارەسەر دەکا، بۆنمونە کەسانێک، من حەز دەکەم تۆزێ بە کورتی باسی کەم، وڵاتێکی وەکو کوێت، وڵاتێکی وەکو ئەلمانیا، کەسێک کە حەز دەکا دوای مردنی جەستەی خۆی دەبەخشێ ئیتر سوود لە هەموو جەستەکەی وەردەگیرێ لەوانەیە 50 کەس سوود لە جەستەی ئەو کەسە مردوو وەردەگرن کە لەوانەیە بە حادیسەیەک مردبێ تەنانەت قەڕێنەی چاوی گورچیلەکانی جگەری یعنی لێ تۆ ژیانی 50 کەس قوتار دەکەی بە جەستەی مردوویەک جا تکا دەکەم یعنی ئەگەر ئەمە بخ جێگای بکرێتەوە لەو یاسایە چونکە ئێمە لەو خولە لەوانەیە چەند مانگێکمان مابی فریای ئەوە نەکەوین کە ئەم دامەزراوە یاسایەکی تایبەتی بۆ دەربکرێ ئەگەر وەزیری تەندروستیش هاوکارمان بێ زۆر سوپاسی دەکەین و سوپاس. سپاس بۆ ڕوونکردنەوە و تێبینی بەڕێز شوکریا شێخانی. بە تەئکید ئەم بەڕێز وەزیری تەندروستی هەموو پەرلەمانتاران بایەخ بە ئەو پێشنیارە دەدەن. دکتۆر عەبدوڵا جاسم. بەرێز سەرۆکی پەرلەمانێ ئەم ژی پشتگیریا بێ پێشنیارێ تێنیا هاتیە پێشکێش کرنش لە لجنە تەندروستی ڤە و بەرێز دکتۆر ڕێکەفت وەزیرێ تەندروستی و زۆر سپاس. سپاس بۆ بەرێز دکتۆر عەبدوڵا. سێ کەسمان کێمە. لەم ژوورەنە پێمان گوتووە بێن حەوت کەسمان لەوێ ئیشەکەن لەسەر پەیامەکان. ناردوومانە بە دوایان. ئا ناردوومانە. بەڕێزان نیساب تەواوە لابردنی مادەی 17 لەم پرۆژە یاسایە دەخەینە دەنگدان ئەگەر پێویستە جارێکی تر بخوێندرێتەوە خوێندرایەوە ئەوەی لەگەڵدایە مادەی 17 لا ببرێتن ئەدە باش. ئەوەی دەنگدانە ئەوەی لەگەلدایە مادەی 17 لا ببرێت ئەوە سی لەو بە نیسابەکە تەواوە سی 52 کەس بە پەسەند دەزانیت مادەی 17 لا ببرێت ئەوەی دژە بە پەسەند نازانیت؟ کەس نییە. بە کۆی دەنگ پەسەند کرا مادەی 17 لاببرێت. بۆ مادەی 18 ئەوەی مادەی 18 کەر بخوێنرێتەوە. ماددەی 18 یەکەم، هەر کەسێک ئەندامێکی مرۆیی یان بەشێکی بە مەبەستی چاندن بە پێچەوانەی حوکمێک لە حوکمەکانی ماددەکانی سێ و چوار و پێنج و نۆی ئەم یاسایە بگوازێتەوە ئەوا سزا دەدرێ بە زیندانییەک لە حەفت ساڵ کەمتر نەبێت و غەڕامەیەک لە 5 ملیۆن دینار دیناری عێڕاقی کەمتر نەبێت و لە 10 ملیۆن دینار زیاتر نەبێت. دووەم، ئەگەر ئەم کارەی لە بڕگەی پێشوو ئاماژەی پێکراوە ببێتە هۆی مردنی کەسی بەخشەر ئەوا سزایەکە دەبێتە زیندانیکردن بۆ ماوەیەک زیاتر نەبێ لە 15 ساڵ و غەڕامەیەک لە 20 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 50 ملیۆن دینار زیاتر نەبێت. سپاس بۆ بەڕێز سەرۆکی لجنەی یاسایی. ئێستا ئەوەی دەیانەوێت مناقشەی ئەم مادەیە بکەن ناوی خۆتان تۆمار بکەن. ناوی خۆتان تۆمار بکەن. ئەوەی من دەیبینم چار بەڕێز دەیانەوێت پێنج. بەڕێز مامۆستا مەلا مەروان. کاک سێراب دواتر دیارە ناوی خۆ نویسی بوو. بەڕێز بەلێ فەرموو. بەڕێز سەرۆکی پەڕلەمان لە سزاکاندا قەناعەتم وایە سجنەکە زۆرە ئەو حەوت ساڵە لێرانەوە لەو لای 15 ساڵ ئەوانە سجنەکان کەم بکرێتەوە غەرامەکە زیاتر بکرێتن. دەستان خۆش. سپاس بۆ سجن بەڕێز. کەم بکرێتەوە غەرامە زیاتر بکرێت چونکە سپاس گەر بۆ وا بکرێتن هیچ دکتۆرێک قەناعەتم وایە لەو کوردستانەی ئێمە ناوێری نەشتەرگەریەک بکات. سپاس مامۆستا مەلا مەروان. بەڕێز سەهراب میکایل. بەرێز سەرۆکی پەرلەمانی سەهراب میکایل ڕێکانی خێراتنا جەنابێ وەزیری دکەین دا ئەو تاوانێن ساڵێن بوری هاتیە کردن دوبارە نەبن تجارەت و فێلکردن و زۆرداری و خاپاندن زاروکا و مروێت پێتڤی و یەت هەژار و و نەخوشا نەهێتە کردن استغلالا نەخوشی نەهێتە کردن هەروە سایەک هەس و کارێن نوژی مافت پاراستی بن پێشنیار دکەم توندترین سزا بێنە دانان تایبەت بابەتی غەراماتادا ئەو خاڵە یەکی خاڵە دوێ کنار یاسایی بەس نظام چند یا ممکنە بەس ئەس مقترح من ئەوەیە کو هەر مادەکە بێت هاتیە دەستنیشان کردن سێ چار پێنج نە هەریکی سزای وێ یە جدا بیت و دەستنیشان بکەن ڤێرێدا. چونکە سەرپێچیا هەر سزایەکی هەندێک ئەنجامێ دیتر فەرق نشێت هەندێکا یعنی خطورەتا وان سەرپێچیاش یە دیتر فەرقن. خالا سێ نزانم بۆچی مادە هەشت سزا بۆ نەهاتیە دانان هیویت کەم لژنا یاسایی بەرسبێک بۆمە هەبیتن مادە هەشت سزا دەست نەهاتیە نیشانکردن. خالا چارێ پێشنیار کەم ئەگەر سەرپێچی ئشلایەنێکی بوو یعنی سەنتەرێکی یان موئەسسەیەکی یان جهێکی یە تایبەتمەند ڤە گوهاستن و چاندنا ئەندامێ لەشێن مروڤی سزاوی توندتر بیت هەگەر سەرپێچی کەسێکی هاتە کرن. پێشنیارا دیماهیێ وەک ئیضافەک ئیضافە مادەیەکێ پێشنیار کە مادەک بێتە ئیضافە کرن هەر متبەڕعەکێ هەویەک یان ژی یعنی کارتێک بێتە چێکردن بووی چارەسەر یاوی بێ بەرامبەر بێتە کردن کناری حکومەتێ بە یان ژی موچەیەکی هەیوانە هەکەر خۆی ڕەمزی بیت بۆ بێتە دەستنیشانکردن یان هەردووک ڤێکرا و سوپاس. سپاس بۆ بەڕێز سێراب میکایل. بەڕێز قادر ڕەزگەی. بەڕێز سەرۆکی پەرلەمان وەڵا سەبارەت بە سزاکە لە حەوت ساڵ کەمتر نەبێ ئەی لە چەند ساڵ زیاتر نەبێ بڕگەی دووەمیشی دەڵێ لە 15 ساڵ زیاتر نەبێ واتە بەڕای من پێویست دەکات زۆرترین کەمترین سزا و زۆرترین سزا دیاری بکەین چونکە بۆ نمونە گەر حاڵەتی پێشێلکاری حوکمەکە مردنی لێکەوتەوە ڕاستە لە ڕووی دادوەریەوە حاکم بارودۆخی توندکردنی سزا دەگرێتە بەر بەڵام لە ڕووی قانونیشەوە دەتوانێت حەوت ساڵ حوکمدا چونکە لێرە دەڵێ گرینگ ئەوەیە کە سزاکە لە 15 ساڵ زیاتر نەبێ بۆیە پێشنیار دەکەم بۆ بڕگەی یەکەم بوترێ لە حەوت ساڵ کەمتر نەبێ و لە پانزە زیاتر نەبێ، ئەوەی بڕگەی دووەمیش لە دە ساڵ کەمتر نەبێ و لە 15 زیاتر نەبێ. سپاس بۆ بەڕێز قادر ڕەزگەیی خەڵکی نیزامی بەڕێز سامینە زکری. بەێ سپاس دەست خۆش تێبینێکی لە جێی خۆیە. ماددە ماددە، تێبینی لەسەر ئەو ماددە پێشنیار دوایی ئیزافەش بکرێن. ڕاستە بەڕێز شوکریە شێخانی؟ بەڕێز سەرۆکی پەرلەمان، دیارە ئێستا لە هەموو وڵاتانی دونیایە بە تایبەتی لە ئەوروپا بەو ئاراستە دەچن کە ماوەی بەندکردن کەمیان کردۆتەوە بەڵام غەرامە زیاد دەکرێ ئەمەش ئەرکێکی زۆر لەسەر حکومەت هەلدەگرێ من وەکو نمونە باس دەکەم وڵاتێکی وەکو هۆڵندا لە ماوەی نۆ ساڵی ڕابردووی 19 بەندینخانەی داخستووە و فرۆشتیە بە کەرتی تایبەت، ئێستا سەرجەم ئەو 19 بەندینخانانە کراونە بە مێوانخانە. ئێمە لە هەرێمی کوردستان من ماوەیەک لەمەوبەر سەردانی چاکسازی ئافرەتانم کرد، یانی بەپێی هەموو لێکدانەوەکان ئەگەر سەرجەم فەرمانبەران و مەسرەفی ڕۆژانە و خواردن و ئەمانە بکرێ، هەر بەندییەک ڕۆژانە پێویستی بە مەسرەفی نزیکەی 50,000 دینار هەیە، بە تایبەتی حکومەتی هەرێمی کوردستان لەو قەیرانە داراییە. من تکا دەکەم پێداچوونەوە بکرێ بە سزایەکان، غەرامەکان با زیاد بکرێ، بە تایبەتی زۆربەی ئەوانەی کە لەو بابەتانەوە تووشی سزا دەبن پزیشکن. ئێمە چاکسازییەکانمان بەڕاستی لە ئاستی پێویست نییە، تۆ پزیشکێک بەو هەموو خوێندن و شەهادە و ئەوە ماوەی حەفت ساڵ لەسەر هەلەیەک یا بڵێن تاوانێک دەیخەیتە سجن کە دێتە دەرێ تەدمیر بووە لە ڕووی دەروونیەوە لە ڕووی هەموو شتێکەوە جا ئەگەر وا بکرێ و یاخود ئەوانەی کە لەو بابەتەوە کار دەکەن کەسانێکن دەڵالن هەڵبەتە پارەیان زۆرە بۆیە زۆرترین غەرامەیان لێ بسێندرێ بەڵام با کەم بگیرێن ئەمە دەبێتە داهات و شتێکی باش بۆ حکومەتی هەرێمی کوردستان و ئەو بارگرانیە قورسەی ناکەوێتە ئەستۆ سوپاس. سپاس بۆ بەڕێز شوکریە شێخانی. بەڕێز عەباس غەزالی. بەڕێز سەرۆکی پارلمان، بە نسبەت سزاکان ئەمن پیشنیار دەکەم سزاکانی بەندکردن کەم ببێتەوە، چونکە ڕێگای ترمان هەیە بۆ سزادانی ئەوانەی تووشی. سەرپێچی هەلەی پزیشکی دەکەن بۆ ئەوەی زیندانەکانمان نەبێ. لەبەرئەوەش پێشنیار دەکەم هەر کەسێک تووشی هەلەیەک بوو بۆ ماوەیەکی دیاریکراو بڕوانامەکەی لێ وەرگرن کە ئەمە گەورەترین سزایە بۆ دکتۆرێک کە بڕوانامەکەی بۆ کاتێکی دیاری و ئەگەر مردیش بۆ ماوەی ئەو ساڵانەی کە بۆ زیندان داناون ئەو ساڵانە بۆ بکرێ بڕوانامە لێ وەگرن نەهێلێ کاری تێ بکرێ. دوو، ئەو شوێنانەی کە ئەم کارە نایاسایانە تێ دەکرێ ئەو ئەو شوێنانەن کە کراونە بە نەخۆشخانەی تایبەتی مەرجەکانی تەندروستی تێدا نیە ئەمانەش دابخرێن و هەر کەسێکیش هاوکاری پزیشک بووبێت لەم کارەدا ئەوانیش بەشدار بن لە سزادان بە شێوەیەک کە ڕەچاوی عەدالەت بکرێت بەڵام ئێمە نێین کەرتی تەندروستیمان تەدمیر بکەین بە سزایەک کە شایستەی ئەوە نین، چونکە پزیشک لەگەڵ مرۆڤایەتی ڕوح و گیان و هەستی مرۆڤایەتیدا دەجولێتن، بۆیە ئێمە پێویستە ڕەچاوی ئەوەش بکەین و سوپاس. سپاس بۆ بەڕێز عەباس غەزالی، خاڵێکی نیزامی. دکتۆرە ڕێواز فایەق، فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان ئەندامانی پەرلەمان کە داوای کەمکردنەوەی سزاکە ئەکەن لەو مونتەڵەقەیە کە بیریان نەماوە مادەکانی سێ و چوار و پێنج و نۆ چین، لەبەرئەوەی ئێمە لە 2015 مادەکانی تری ئەم یاسایەمان پەسەند کردووە. بە تەسەوری من ئەگەر ئەو مادانە بۆ بەڕێزان ئەندامانی پەرلەمان یەکجار بخوێنرێتەوە کەس داوای کەمکردنەوەی سزاکە ناکا، بەعەکسەوە داوای زیادکردنی ئەکەن. یانی بەشێکی ئەوە پەیوەندیە بەوەیە ئێمە ئەم ڕاپۆرتە ڕاپۆرتی بە تەنها ئەحکامە سزایەکانی ئەو پڕۆژە قانوونەیە، ئەگینا ئەحکامەکانی تری پێشتر پەسەند کراون، بۆیە داواکەم بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی گەر ماددەکانی تری لایە بیخوێنێتەوە بۆی لەو جەدەلە بچینە دەرەوە زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز دکتۆرە ڕێواز فایەق بۆ ئەو ڕوونکردنەوەیە زۆر لە جێی خۆیە. بام گفتوگۆیە بەردەوام بکەین. دوایی داوا لێ دەکەین ئەو ئەو ماددانەش بخوێندرێتەوە زۆر پێویستە بۆ ئەوەی بەرچاوڕوونی زیاتری ئەندامانی پەرلەمان ببیتن. ئێستا داوا لە لجنە پەیوەنددارەکان دەکەین. یا کاک ساڵح فەقێ فەرموو. ڕاستەکەی خەریک بوو لە بیرت کەیت. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان ساڵح فەقێ، منیش هەمان ئەو پێشنیارەم هەبوو کە کاک قادر ئاماژەی پێدا، لانی کەم و لانی زۆری دیاری بکرێ و من لە خاڵی دووەما پێشنیارەکەم ئەگەر ببێ بە دوو بڕگە، بڕگەیەکیان تایبەت کرێ بە مردن، برگەیەکیان تایبەت کرێ بۆی کە کەسێک بەهۆیەوە پەککەوتە ئەبێ، ئەوەی پەککەوتەکەش تیا دیاری بکرێ و گرنگە لانی کەم و لانی زۆری هەم سزاکان هەم پێشم وایە غرامەکە لانی کەمەکەی لەگەڵ لانی زیادەکەی دوو هێندە زیاترە خۆی بۆ نمونە ئەڵێ سێ بۆ پێنج ملیۆن یان حەوت بۆ دە یان 30 بۆ 50 ناکرێ لای کەمی 20 بێ و لای سەری 50 بێ قەت جیاوازیەک هەبێ لە نیوە بۆ سەروی زۆرترینەکە بێ دەست پێ بکا و سپاس. زۆر سپاس بۆ بەڕێز سالح فەقێ. ئەو ئەوەی مەبەستی بەڕێزتان مردن و پەککەوتن ببنە دوو بڕگەی جیاواز. ئەو تێبینیە بەڕێزان لە لجنەی یاسایی لجنە پەیوەنددارەکان لجنەی تەندروستی فەرموو کاک دکتۆر عەبدوڵا. بەرێ سەرۆکی پەرلەمان بەس بۆ زانینا بەرێزان ئەندامانی پەرلەمان ئەو تقریبا ئەف سزایانە حتا حدێک ستاندەرن یعنی لە سزای عێراقیژی هەمان سزایەکانن و دەوڵەتی دەوروبەریش مصر و ئوردن و تورکیاش تقریبا ئەوهانە یعنی تقریبا 100% نینە بەس تقریبا ئەوهانە بەس بۆ زانینی جەنابتان. زۆر سپاس. سپاس بۆ بەڕێز دکتۆر عەبدوڵا. لیژنەی ئەوقاف بەڕێز دکتۆر سراج. بەڕێز سەرۆکاتی پەڕلەمان، بەڕاستی من پێم چاکە حەفت ساڵەکە کەم بکرێتن بۆ حدودی سێ مابەینی پێنج ساڵ وەکو بڵێن عقوبە، بەڵام با غرامەکە زیاد بکرێتن، پێنجەکە بەلایەنی کەم لە دە کەمتر نەبیتن، دەیەکەش بکرێ بۆ حدودی 20 ملیۆنێک. سپاس بۆ بەڕێز دکتۆر سیراج سەرۆکی لیژنەی ئەوقاف. لیژنەی مافی مرۆڤ لێرە نییە. داوا لە بەڕێز دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی هەرێمی کوردستان دەکەین ڕێی خۆ سەبارەت بە ماددەی 18 دەرببڕیت. بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بەڕێز سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، من حەزەکەم هەنێک شت بڵێم، دیارە بەڕێزان هەندێک لە ئەندامانی پەرلەمانی کوردستان وا ئەزانن ئێستا ئەو ڕێوشوێنانەی کە ئەکرێت لە دامەزراوە تەندروستیەکانە هیچ شتێکی غەیری سزاکان نەبێ شتێکی وای فەرق نییە لەگەڵ یاسایە. ئێمە هەر دامەزراوەیەکی تەندروستی. کە ڕێ پێدانی چاندنی گورچیلەیە هەر چەندنی ئەندامێکی تری بین ئەبێ لیژنەی باڵا لە وەزارەت ڕەزامەند بێ ئەوە یەکەم. دووەم ئەو لیژنەی کە ئەو خەڵکانە دەبینێت ئەو دۆنەرە ئەبینێت یانی ئەوەی کە بەخشەرەکە ئەبینێت هەم نوێنەری ئاسایشی تیایە، نوێنەری پۆلیسی تیایە، نوێنەری ڕەگەزنامە و باری شارستانی تیایە، هەروەها دکتۆری دەروونی تیایە، دکتۆری هەموو هەموو مەجالەکانی تێدایە. لەبەر ئەوە هەموو ئەو ڕێکارانە بە پێی یاسا دەکرێ و بڕواش ناکەم هیچ پزیشکێک هیچ پزیشکێک تاکو ئەو دۆکۆمێنتە یاسایانە تەواو نەبێ و موافەقەی یاخود بڵێن بەڵێننامەی موسەدەق لەلایەن کاتب عەدلەوە هەیە کە ئەو ئەبێ بەخشەر بێ و هیچ بەرامبەرێکی وەرنەگرتبێ. بۆیە ئێمە ئەو ڕێکارانە هەمووی ئەکەین. سەبارەت بە سزاکان دکتۆر عەبدوڵاش ئاماژەی پێدا، فعلا من ئەوانەی عێراق و هەنێ وڵات تریشم خوێنەتەوە تقریبا نزیک ئەو هینەیە، بەڵام لەگەڵ پێشنیاری هەندێک پەرلەمانتارم، چونکە بەڕاستی لە بەندیخانە خەڵک ئیسڵاح نابێ، ئەگەر بتەوێت تۆ چ خەڵک چاکساز کەی لە بەندیخانە خەڵک چاکساز نابێ و زۆربەی زۆری ئەو خەڵکانەش کە ئەم ئەم نەشتەرگەریە دەکەن پزیشکی گەورەن یانی پزیشکێک زۆربەیان دوو بڕوانامەیان هەیە دوای بەکەلۆریۆس زۆربەیان دوو بڕوانامەیان هەیە و خەڵکی خەڵکی professional ن بۆیە ئەگەر پەرلەمانی کوردستان یاخود دوو لیژنەی یاسایی و تەندروستی بە سزاکاندا بچنەوە ئەوە شتێکی باش دەبێت وەکو دکتۆرە ڕێواسیش ئاماژەی پێدا فعلا ئەم 2015 ئێمە خوێندنەوەمان بۆ ئەم یاسایە کردووە بۆیە لە نازانم بۆم هەیە بگەڕێمەوە بۆ دواوە یان نا بەس لە مادەی 15 ئەڵێ بڕیارێک لەلایەن وەزارەتی تەندروستیەوە دەربچێت وەزیری تەندروستیەوە پێ دەربچێت سەبارەت بە وەرگرتنی بەخشین لە کەسی مردوو من پێم باشە شتێکی بۆ زیاکەن یا ئەو کەسەی کە وەزیر دەسەڵاتی ئەداتێ بۆ نمونە مەسەلەن نەخۆشێک لە گەرمیان لە لە دهۆک یاخود لە سلیمانی مەسەلەن لە ماوەی شەش سەعاتە ئەبێ ئەو گورچیلەی لێ وەرگیرێ ناگاتە وەزیر لە هەولێر و بڕیاری بۆ دەربکا و ئەوانە کاتیەوێ بۆیە یا وەزیر یا کەسێک کە وەزیر تەخویلی کا ڕێی بدات کە ئەو بڕیارە دەربکا و زۆر سوپاس. هەر لە مادە هاتووە؟ نا لە مادەی پانزە پێم وتی وتم ئەگەر بۆم آ پێشتر. ئا پێشتر ئەو پێشتر. ئەو ئەگەر فەقەرەیەکی بۆ زیا بکرێ خراپ نییە ئەوە چونکە ئەوە کێشە دروست دەکات لە دواییە. جا ئەوە پەسەند کراوە دوایی کە بزانین دوای ئەم پەسەندە بزانین دواتر شتێک لە جەوهەری قەرارەکە ناگۆڕێت جەنابی سەرۆکی بەلێ پەرلەمان. دیارە ئەو پێشنیارەی هاتبوو لای دکتۆرە ڕێواس ماددەی سێ، ماددەی پێنج، ماددەی ماددەی چوار، ماددەی پێنج، ماددەی حەوت، ماددەی نۆ. بەرێز دکتۆرە ڤالە ئەم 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 چوار ماددانە بخوێنین چوار ما پێنج ماددەیە لە بەردەستیانە بەڵام دیارە وەکو پێویست یان ڕەنگە لە بیریان چووبیت یان. بەڕێز سەرۆکی پەرلەمان مادەی سێ کە دەنگی لەسەر دراوە لە پەرلەمانی کوردستان. یەکەم، ناکرێت هەر ئەندامێک یان بەشێک لە ئەندامێک یان شانەیەک لە جەستەی مرۆڤێکی زیندوو بگوازرێتەوە بە مەبەستی چاندنی لە جەستەی مرۆڤێکی دیکە تەنها لە حاڵەتی زەڕوڕەت نەبێ کە پێویست بکا بۆ پارێزگاری کردن لە ژیانی کەسی وەرگر یان چارەسەرکردنی لە نەخۆشییەکی کوشندە بەو مەرجەی گواستنەوەکە تاکە ئامراز بێ بۆ بەرەنگاربوونەوەی ئەم زەڕوڕەتە و گواستنەوەش نەبێتە هۆی ئەوەی کەسی بەخشەر تووشی مەترسییەکی گەورە بێت لەسەر ژیانی یان لەسەر تەندروستی. دووەم، چاندنی ڕژێنەکانی زاوزێی و بەشەکانی و شانەکانی و خانەکانی قەدەغە دەکرێت. ئەوەی کە دەیخوێنمەوە ی ئەنساتە، ڕەنگە لەناو ڕاپۆرتەکەی هێندێک ئەوە نەبێت، چونکە ئەوەی کە گۆڕانکاری بەسەر هاتووە دوای ئەوەی پەسند کراوە لە لایەن پەرلەمانەوە، بەڵام ئەوەی ئەمن دەیخوێنمەوە ئەو ماددانەن کە پەسند کراون بەو گۆڕانکاریانەی کە بەسەریاندا هاتووە. ماددەی چوار، نابێ گواستنەوەی هەر ئەندامێک یان بەشێک لە ئەندام یان شانەیەک لە جەستەی مرۆڤێکی زیندوو بۆ چاندنی لە جەستەی مرۆڤێکی دیکە ئەنجام بدرێت تەنها بە بەخشین نەبێت. ماددەی پێنج، یەکەم، پێویستە بەخشینەکە لە ویستێکی ئازاد و جێگیرکراو بە نووسراوی سەرچاوەی بە نووسراوێکی فەرمی سەرچاوەی گرتبێت، ئەویش بەو شێوەیەی کە پەیڕەو و ڕێنماییەکانی ئەم یاسایە دیاری دەکەن. دووەم، جگە لە نەشتەرگەری چاندنی موخی ئێسک، بەخشین لە کەسانی نالێهاتە و کەملێهاتە عدیم الاهلیە وناقصیها وناقصیها قبوڵ ناکرێت، هەتا ئەگەر دایک و باوکیشی یان ئەوەی لە ڕووی یاساییەوە نوێنەرایەتی دەکات ڕەزامەندی لەسەر بدەن. سێیەم، دەکرێ گواستنەوە و چاندنی خانەی دایک، خانەی ڕەگی، لە منداڵ و لە کەسانی نالێهاتە و کەملێهاتە، بۆ دایک و باوک و یان منداڵەکان یان لە نێوان خوشک و برایەکان ئەنجام بدرێتن بە مەرجێک ڕەزامەندی نووسراو لە هەردوو دایک و باوکی منداڵەکە بدرێت ئەگەر هەردووکیان لە ژیاندا مابن یان یەکێکیان لە حاڵەتی مردنی ئەوەی دیکەیان لەو کەسەی. باوانە یان ویسایەتی لەسەری هەیە و لە جێگرەوە یان نوێنەری یاسایی کەسی نالێهاتە یان کەم لێهاتە. دوایی ماددەی حەوت هاتووە، بەڵام لێرە ماددەی حەوت وەکو ئیشاڕەتم پێدا بە هەڵەیی هاتووە، لەبەر ئەوەی ئێمە لە ماددەی لە ماددەی 21 سزایەکی تایبەتمان بۆ ماددەی حەوت داناوە، بۆیە ماددەی حەوت لێرانە هەڵدەگیرێتن، یەکسەر دێینە سەر خوێندنەوەی ماددەی نۆ. یەکەم، دەکرێت بۆ زەڕوڕەتێکی پێویست بۆ پارێزگاریکردن لە ژیانی مرۆڤێکی زیندوو یان چارەسەرکردنی لە نەخۆشییەکی کوشندە یان تەواوکردنی کەمبوونێکی ژینەوەری لە جەستەیدا ئەندامێک یان بەشێک لە ئەندام یان شانەیەکی لاشەی مرۆڤێکی مردووی تێدا بچێندرێت ئەگەر مردووەکە بەر لە مردنی وەسیەتی ئەم کارەی کردبێت بە وەسیەتنامەیەکی بەڵگەدار یان جێگیرکراو لەسەر هەر پەڕێکی فەرمی یان دانی پێدا نابێت بەپێی ئەو ڕێکارانەی کە پەیڕەو و ڕێنماییە دەرکراوەکان بە گوێرەی ئەم یاسایە دیاری دەکەن دیاری دەکرێن. دووەم، دەکرێ گواستنەوەی بکرێ لە ئەندامی جەستەی مردوو بە مەبەستی چارەسەرکردن یان بە مەبەستی زانستی بە مەرجی بەدەستهێنانی ڕەزامەندی نزیکترین کەسانی تا پلەی چوار. ئەوەی کە لە ڕاپۆرتەکەدا هاتووە وەکو خۆی دەیخوێنمەوە، چونکە لێرە من ئەوانی کەم شەتب کردووە، ئایا ماوە یان نەماوە ئەوە دەبێ ئەو ماددەیە بە وردی دوایە لە ئینسات وەربگیرێتەوە. بەڵێ، بە پێی ڕیزبەندی خوارەوە کوڕەکان و کچەکانی، دواتر کوڕەکانی کوڕەکان، دواتر باپیر لە لای باوک، دواتر برا و خوشکەکان، دواتر کوڕەکانی براکان، دواتر مامەکان، دواتر کوڕەکانی مامەکان، ئەگەر کەسە نزیکەکان زیاتر بوون پێویستە ڕەزامەندی زیاتر بێتن و لە هەموو حاڵەتەکان دەبێت ڕەزامەندیەکە بە نووسراو بێت بە پێی ئەو مەرجانەی خوارەوە وەکو کوتم لە سەرەوە ئەو تەفاسیلە هەڵگیراوە لە ناو ڕاپۆرتەکەی مندا. ئەلیف نابێ کەسی مردوو لە ژیانی خۆی وەسیەتی کردبێ کە لە دوای مردنی هیچ ئەندامێکی جەستەی خۆی ببەخشێ. ئەمەش دەبێ بە پێی نووسراوێک بێ کە دوو کەسی شیاو لە ڕووی یاساییەوە شاهێدیان لەسەر دابێ. با لێکۆڵینەوە بکرێ بۆ مردنەکەی بە شێوەیەکی یەکلاکەرەوە و بە پێی لیژنەیەکی پێکهاتوو بۆ ئەو مەبەستە. سێیەم، نابێ ڕیشەکێشکردن لە لاشەی مردوو ئەنجام بدرێت مەگەر بە مۆڵەتی دادوەری لێکۆڵینەوەی تایبەتمەندەوە بێ ئەگەر مردنەکە بابەت بێت بۆ لێکۆڵینەوەی تاوانکاری. چوارەم، وەسیەتکار بە یەکێک لە ئەندامەکانی بۆی هەیە لە وەسیەتنامەکەی پاشگەز بێتەوە. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەوەی پەیوەست بوو بە ماددەی 18، زیاتر لە سێ ئەندام پەرلەمان داوایان کردووە کە سزایەکان کەم بکرێنەوە و غەڕامەکان زیاد بکرێن، جا ئەگەر جەنابتان ئەو پێشنیارە بخەنە دەنگدان بۆ ئێمە لیژنە پەیوەندیدارەکان ڕێکی بخەینەوە ماددەکە. سوپاس. سپاس بۆ بەڕێز دکتۆرە والا سەرۆکی لیژنەی یاسایی. دیارە نیسابمان تەواو نییە تا ئەو بڕگە بخینە دەنگدانەوە پێویستیمان بە ئەو بەڕێزەی لە دەرێ هەنە. حەوت بەڕێز ئێستا لەو لجنە ئیشەکەن. داوا لە تەواوە؟ چوار. خۆ ئەوان یعنی بەڕاستی بە حساب لە قەلەم دەدرێن. یعنی حازرن ئەوانە. خۆوان غایب نینن. ها؟ ئەوانی کە ڕەنگە لەم لەم ناوانە بن. ئێستا داوا لێیان دەکەین ئاگاداری ئەو بەڕێزانە بکەنەوەی لە دەوری ئەم هۆڵەنە بۆی بۆ ئەوەی بێنە ناو هۆڵی دانیشتن. وایە. هاتنەوە ناوەڵا هەر تەواو نەبووە. ئەوەندەکی ترش هات. بەڕێزان ئەو پێشنیارە دەخەینە دەنگدانەوە ئەوەی سێ کەس پشتیوانی لێ کردووە کە زیندان ماوەی زیندان کەم بکرێت غەرامە زیاد بکرێت بەو شێوازە بوو ئەوەی لەگەلدایە لەگەلیدایە بە پەسەند دەزانیتن. 48 کەس بە پەسەند دەزانن ئەوەی دژە دوو کەس دژن بە زۆرینەی دەنگ پەسەند کرا. کۆی ماددەکە ئەوە جارێ بەس پێشنیارەکە بوو کۆی ماددەکە مادەی 18 چۆن دەخوێندرێتەوە؟ کۆی مادەی 18. بەڕێز سەرۆکی پەرلەمان، دوای قبوڵکردنی پێشنیارەکان لیژنە پەیوەندیدارەکان ماددەکەیان بەم شێوەیە داڕشتەوە. ماددەی 18 یەکەم، هەر کەسێک ئەندامێکی مرۆیی یان بەشێکی بە مەبەستی چاندن بە پێچەوانەی حوکمێک لە حوکمەکانی ماددەکانی سێ، چوار، پێنج، نۆی ئەم یاسایە بگوازێتەوە، ئەوا سزا دەدرێت بە زیندانییەک لە حەوت ساڵ زیاتر نەبێت و پێبژاردنێک لە 10 ملیۆن دیناری عێراقی کەمتر نەبێت و لە 20 ملیۆن دینار زیاتر نەبێت. دووەم، ئەگەر ئەم کارەی لە بڕگەی پێشوو ئاماژەی پێکراوە ببێتە هۆی مردنی کەسی بەخشەر، ئەوا سزایەکە دەبێتە زیندانیکردنی بۆ ماوەیەک زیاتر نەبێت لە 10 ساڵ و پێبژاردنێک لە 30 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 50 ملیۆن دینار زیاتر نەبێت. ئەوەی. کە مردن یان ببیتە هۆی ئەوەی کە پەککەوتە بیت ئەوە لە مردن ئەو ئەوەی تێدا بەو شێوازەی مادەکە خوێندرایەوە دەخەینە دەنگدان. ئەوەی مادەکە بە پەسەند دەزانیت بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. ئەوە 47 کەس بە پەسەند دەزانن، ئەوەی بە پەسەند نازانیت یەک بەڕێز بە پەسەند نازانیت دوو بەڕێز بە پەسەند نازانن. بە زۆرینەی دەنگ مادەی هەژدەم پەسەند کرا. مادەی نۆزدەم. مادەی 19. بەردەوام دەبین بەڕێزان. خاڵێکی نیزامی کاک سەهراب میکایل ڕێکانی. بەرێز سەرۆکی پەرلەمانی من پرسیارێک بەرێزیان لژنا یاسایی کرد مادەی هەشت سزا بۆ نەدانایە نزانم بۆچی. وەڵامت دەدەنەوە فەرموو دکتۆرە ڤالا. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەوەی لە ماددەی هەشتدا هاتووە لە ماددەی پێنجی یاساکەدا بووە بە ئەحکام، بۆیە ماددەی پێنجمان داناوە و سزاشمان بۆ داناوە. سپاس بۆ ئەو ڕوونکردنەوە. ماددەی نۆزدەم هەکە بخوێنن. ماددەی 19 یەکەم، لەگەڵ پێشێل نەکردنی ئەو سزایانەی لە ماددەی 18 ی ئەم یاسایەدا دەقنووس کراون، هەر کەسێک نەشتەرگەرییەک لە نەشتەرگەرییەکانی گواستنەوە یان چاندن لە دامەزراوەیەک جگە لەو دامەزراوە پزیشکیانەی مۆڵەت دراون ئەنجام بدات لەگەڵ پێزانینی بەم کارە ئەوا سزا دەدرێ بە زیندانی کردن بۆ ماوەیەک کەمتر نەبێت لە 15 ساڵ و غەڕامەیەک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێت و ئەگەر کارەکەی بووە هۆی مردنی کەسی بەخشەر یان وەرگر ئەوا زیندانیەکەی هەتا هەتاییە. دووەم، بەڕێوەبەری بەرپرس لە کارگێڕی کردارەکی دامەزراوە پزیشکیەکە و جێگایانەی مۆڵەتیان نەدراوە تیایدا هەر نەشتەرگەریەک لە نەشتەرگەریەکانی گواستنەوەی ئەندامە مرۆییەکان یان بەشێکی یان شانەیەکی مرۆیی ئەنجام بدرێت ئەوا بە هەمان سزای دەقنووسکراو لە بڕگەی پێشوودا سزا دەدرێت. سپاس بۆ بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی. دەرگای گفتوگۆ دەکەینەوە. ئەوەی دەیانەوێت بەشداری بکەن لە گفتۆگۆ. مستەفا مستەفا سکری. ئەنە کاک فەرحان کاک فەرحان کاک مەلا مەروان. بخوێن. دیارە شەش بەڕێز دەیانەوێت پەشداری بکەن لە گفتۆگۆ. بەڕێز شوکریە شێخانی. بەڕێز سەرۆکی پەرلەمان، بە هەمان شێواز بەڕاستی پێمان باشە لەم بڕگەیەش غەرامە زیاد بکرێ و سزاکان کەم بکرێتەوە و سوپاستان دەکەین ئەگە پێداچوونەوە بکرێ و بە پێویستی دەزانین. سپاس بۆ بەڕێز شوکریە شێخانی. بەڕێز قادر ڕەزگەیی. پێش ئەوەی دەست پێ بکەی خاڵێکی نیزامی بەڕێز کاک دکتۆر عزەت. بەڕێز سەرۆکی پەرلەمان، لە زۆر لە زۆر بڕگە و مادەی ئەم پرۆژەیاسایەدا وشەی مرۆیی هاتووە، مرۆیی بە عەرەبی یەعنی ئینسانی، ئینسانی سیفەیە، داوا لە لیژنەی یاسایی یەکەم وردتر لەو وشەیە بکۆڵێتەوە و وشەیەکی ڕاستتر لە شوێنی خۆی دابنێ. سپاس بۆ ئەو تێبینیە. بۆ هەموو مادەکان. بەلێ. بۆ نموونە مادەی 19، مادەی 18، لە هەر شوێنێکا وشەی مرۆیی دانرابێ، مرۆیی یەعنی ئینسانی، سیفەیە، تەعبیر لە بەشێکی جەستەی مرۆڤ ناکات. بۆیە هیوادارم بە وردتر دابڕێژێتەوە بۆ هەموو مادەکان. مرۆوایی ببیتە مرۆ مرۆڤ. نا مرۆیی. مرۆیی. مرۆیی یەعنی مرۆڤی یەعنی ئینسانی. من وەک پەرلەمانتارێ پێشنیارەکەم وردتر لێ بکۆڵرێتەوە. زۆر سپاس. سپاس لە جێی خۆیە. دوای ئەوەی لە زمانەوانی شارەزایەکی زیاتریان هەیە ئیستیناس بە ڕێیان دەکەین باشتر. بەڕێز عەلی عوسمان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، مادە 19 بڕگایەکێ دەربارەی سزا پێشنیار دکەم، ماوەی زیندانکردنێش حەفت ساڵا کێمتر نەبیت و 10 ساڵان زیاتر نەبیتن. دیسان غەڕامە بێتە زێدەکردنش 50 ملیۆن بۆ 60 ملیۆنا کێمتر نەبیتن 100 ملیۆنا زیاتر نەبیتن. دیسان سزای هەتا هەتایە بیتە 20 ساڵ، سزای هەتا هەتایە نەمینیتن. زۆر سپاس. سپاس بۆ بەڕێز عەلی عوسمان. بەڕێز مستەفا سکری. بەڕێز سەرۆکی پەرلەمان، وا هەست دەکەم لە زۆرگەی لە زۆربەی بڕگە و مادەکان مەتاتیر جۆرە لە بەینی حەدی ئەدنای غەرامە و حەدی ئەکسەری. یانی لێرە لە بەینی 100 و 150 ملیۆن پێم وابی زۆرە ئەو ماوەیە. یانی لە هەموو بڕگەکان ملاحەزەی ئەوەی بکەین مەتاتیەت ئەوەندە نەدرێتە بڵێین تەسەروفی حاکم کە تەسەروف کا بەوەی کە کەمەکەی بکا یان زۆرەکەی بکا یانی بەینەکەی زۆرە پێم وابی. سپاس بۆ بەڕێز مستەفا سکری. بەڕێز فەرحان جەوهەر. مایکەکەت بکوژێنەوە کاک مستەفا. مایکەکەت بکوژێنەوە کاک مستەفا. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێشنیار دەکەم لە مادەی 19 لە هەردوو لە هەردوو بڕگەکە یەکەم و دووەم بکرێتە یەک یەک بکرێتە یەک یەک مادە لەبەرئەوەی لە بڕگەی دووەمیشدا هاتووە هەر هەمان مانای لە بڕگەی یەکەمدا دا هەیە بۆیە هەردووکی دەمج بکرێ و بە یەک مادە تەواو بکرێتن. زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز فەرحان جەوهەر. بەڕێز قادر ئەزگەی. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پرسیارم هەیە لەو لیژنە بەڕێزانە، ئایا مەبەست لە پێزانینی بەو کارە چییە؟ یانی ئەگەر مەبەست لە پێزانین بەم کارە مەبەستەکە ئەوەیە کە دکتۆرەکە ئەو دکتۆرەی کە نەشتەرگەریەکە دەکات نەیزانیوە یا نەیزانیوە کە ئەم دامەزراوە پزیشکیە مۆڵەتی ئەو نەشتەرگەریەی هەیە، خۆ ئەم نەشتەرگەریە نەشتەرگەریەکی عادی نیە یانی ناکرێ ئەم دکتۆرە نەزانێ نەشتەرگەریەکی گەورە دەکا بەڵام ئەم دامەزراوەی کە ئەم نەشتەرگەری لێ دەکات لەوێ مۆڵەتی نیە یا مۆڵەتی هەیە یان نیە ئەگەر مەبەستەکە ئەمە بێ لە ڕاستیدا پێشنیار دەکەم ئەمە لاببرێ چونکە ناکرێ پزیشکەکە نەزانێ لە کوێ لەو شوێنەی کە نەشتەرگەری لێ دەکا نەزانێ کە مۆڵەتی ئەو جۆرە نەشتەرگەریەی هەیە و ئەگەریش بە هەڵە دابرابێ بەڕێوەبەری دامەزراوەکە یان لێپرسراوی کارگێڕییەکە وتیبی وتبێتی و هەیە و نەبێت ئەمە ئەو تاوانبار نییە ئەمان تاوانبارن و ئەگەر قسەش لەسەر زانین و نەزانین بێ کەواتە ئەم دەشێت لە کە چۆ بەردەم دادگا دەڵێ من نەمزانیوە سزای زانینەکە دیارە و سزای نەزانینەکەش وابزانم دەبێ بگەڕێنەوە بۆ مادەی 18 بۆیە پێشنیار دەکەم لەگەڵ پێزانینی بەم کارە لاببرێ. سوپاس. سپاس بۆ بەڕێز قادر ڕەزگەیی. بەڕێز مامۆستا مەلا مەروان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، لەگەڵ پشتگیریم بۆ ئەو پەڕلەمانتارانەی کە داوای کەمکردنەوەی سجن دەکەن، بەڵام تێبینیەکم لەسەر خاڵی ئاخیری کە دەڵێ ئەگەر کارەکەی بووە هۆی مردنی کەسی بەخشەر یان وەرگر ئەوا زیندانیەکەی هەتاهەتاییە. قەناعەتم وایە بەو موتڵەقیەی مانەوەی کەمێک لە دکتۆرەکان دەتوانن نەشتەرگەری بکەن لەبەر چی؟ چونکە زۆرێک لە نەخۆشەکان جاری وا هەیە مەجبورە دکتۆر نەشتەرگەری بۆ بکاتن و خزمەکانی ئیلحاحی لێ دەکەن بەڵام لەوانەیە نەخۆشیەکی دیکەی هەبێتن ئەو نەخۆشیە جاری وا هەیە بۆتە مایەی ئەوەی کە ئەو نەخۆشە بمرێتن یان بەنجەکە چونکە دکتۆر ئەوەیشی دکتۆرەکانە کە بەنجی عمومی لێ دەدرێتن نەوعەن ما مردووە ئەو ئینسانە یانی دکتۆر هەزار دوعا و قل هو اللە و فاتیحا دەکات تاوە خۆ دێتەوە یانی ئەو حاڵەتانە قەناعەتم وایە دەبێ وردتر معامەلەی لەگەڵ بکەین ئێمە بەو توندی توندی و بەو عقوبەیەکی قاسی قەناعەتم وایە دەست و پێی دکتۆرەکانمان دەبەستین دکتۆرێکی ئەخصائیمان دەست ناکەوێ عەمەلیاتمان بکاتن دەستان خۆش بێت. سپاس بۆ بەڕێز مامۆستا مەلا مەروان. ئەو مەبدەئی کەمکردنەوەی زیندان و زیادکردنی غەرامە وابزانم مەبدەء بوو بۆ هەموو مەندەکان دەگەرێتەوە. ئێستا داوا. خاتوو مریەم سەمەد بەرێز. بەڕێز سەرۆکی پەرلەمان، سەبارەت بەو پێشنیارەی کاک مەلا مەروان کە باسی دەکات، دیارە ئەو سزایە کە دەدرێت بۆ کەسێکە، بۆ دکتۆرێکە کە نەشتەرگەری بکات مۆڵەتی نەبێت، چونکە لە ماددەکەدا وا باس دەکرات کە ئەو موئەسەسەیە یاخود ئەو دکتۆرە مۆڵەتی نەدرابێ ئەو کارەی بکا، بۆیە ئەو سزایەی بۆ دانراوە ئەو زیندانیە. من لەگەڵ ئەو ڕەئیەدام کە غەرامەکە زیاد بکرێ و سزاکەی حوکمەکەی کەم بکرێتەوە زیندانیەکەی. سپاس. سپاس بۆ بەڕێز مریەم سەمەد. ئێستا داوا لە لیژنە پەیوەنددارەکان دەکەین. کاک دکتۆر عەبدوڵڵا ئەو دواتر. بەرێز سەرۆکی پەرلەمانی من ژی پشتگیریا ئاخفتنت خویشکە مریەم سەمەد دەکەم بۆ سەبارەت پێشنیارە کاک مەلا مەروان چونکو بەس محەدەدە ئەگەر ئەو موئەسەسەی سحی مۆڵەت پێ نەدراوە بیتن نشتەرگەری گورچیلە و ئەندامەی لەش بکەت بەس هەکەر مۆڵەت پێ دراوە بیتن و نەخۆش مرد ئەوە بابەتەکی دیە یانی زۆر سپاس. سپاس بۆ بەرێز دکتۆر عەبدوڵا جاسم رێکانی. بەرێز دکتۆر سیراج سەرۆکی لیژنەی ئەوقاف فەرموو ڕێی. بەڕێز سەرۆکی پەرلەمان من تەنها ملاحەزەم لەسەر زیندانی هەتا هەتاییەکە هەیە بە پێشنیاری من بکرێتە 15 ساڵ یانی هەتا هەتای بەڕاستی زۆرە یانی ئەو کەسە هەر چۆن بیتن هەوڵی دایە خزمەتێک بکا بەڵام کە دوایی نەیتوانیوە هەتا هەتایی وەکو قەتلی عەمدە قەتلی عەمدیش بەڕاستی هەتا هەتایی لە بۆ دکتۆرەک ناکرێتن بەڕای من 10 ساڵ 15 ساڵ خراپ نییە. گوتت دە ساڵ یان 15 ساڵ؟ بەلێ سپاس بۆ بەڕێز دکتۆر. بەلێ بەڕێز سەرۆکی لیژنەی مافی مرۆڤ. بەلێ سپاس دەست خۆش. ماددەکە لە دوای وەرگرتنی تێبینیەکان، پێشنیارەکان، دەخوێندرێتەوە. بەلێ ببورە لە ئەوەدا پێشەوەی مادەکە بخوێندرێتەوە ڕێی بەڕێز دکتۆر ڕێککەوت وەزیری تەندروستی فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، دووەم، مادەی 19 دووەم، بەڕێوبەری بەرپرس لە کارگێڕی کردارەکی. تۆزێک هینە یانی ئەوە مەتاتیە یان کێ بەڕێوبەری مەسەن موسسە هەیە بەڕێوبەری هەیە دوای بەڕێوبەری کارگێڕی هەیە دوای مەسولی ئەو قیسمەی هەیە لەبەرئەوە من پێم باشە بەس بەڕێوبەر بنووسێ بەڕێوبەر. بەڕێوبەر. مدیر. یانی بەڕێوبەری بەرپرس لە کارگێڕی کردارەکی سێ چوار کەس ئەگرێتەوە ئەو کاتە سیفەتەکە ونەبێ بەڵام بەڕێوبەری یەکەمی موئەسەسەکە کێ بەڕێوبەری یەکەمی موئەسەسەکەیە ئەوە ئەزانێ ئەو موئەسەسەیە مۆڵەتی فەرمی لە وەزارەتی تەندروستی پێدراوە یان نا. ئەوە ئەوە مەسولە لەو بابەتە و بڕواش ناکەم هیچ بەڕێوبەرێک نەزانێت چونکە ئەم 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 نەشتەرگەریانە پێ دەترێ نەشتەرگەری تایبەت Special Operations ئەو نەشتەرگەریانە هەمووی ئەبێت بە مۆڵەتی تایبەتی لیجنەی باڵای چاندنی گورچیلە بێت لە هەرێمی کوردستان چاندنی ئەندامەکانی لەش بێت بۆیە پێم وایە ئەم بەڕێوبەری بەرپرس لە کارگێری کردارەکی تۆزێک مەتاتیە هەر بەڕێوبەر. زۆر سپاس. زۆر سپاس بۆ بەرێز دکتۆر رێکەوت وەزیری تەندروستی هەرێمی کوردستان. ئێستا ماددەکە لە دوای وەرگرتنی تێبینیەکان دەخوێندرێتەوە. چەند حسابت کرد؟ ماددەی 19، یەکەم، لەگەڵ پێشێل نەکردنی ئەو سزایانەی لە ماددەی 18 ی ئەم یاسایەدا دەقنووس کراون، هەر کەسێک نەشتەرگەرییەک لە نەشتەرگەرییەکانی گواستنەوە یان چاندن لە دامەزراوەیەک جگە لەو دامەزراوە پزیشکیانەی مۆڵەت دراون ئەنجام بدات، لەگەڵ پێزانینی بەم کارە ئەوە سزا دەدرێ بە زیندانییەک بۆ بۆ بە زیندانی کردن بۆ ماوەیەک لە 10 ساڵ زیاتر نەبێت و بە پێبژاردنێک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێ و ئەگەر کارەکەی بووە هۆی مردنی کەسی بەخشەر یان وەرگر ئەوا بە زیندانی کردن بۆ ماوەیەک لە 15 ساڵ کەمتر نەبێت و پێبژاردنێک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێت سزا دەدرێت. دووەم، بەڕێوەبەری دامەزراوە پزیشکییەکە لەو جێگانەی مۆڵەتیان نەدراوە و نەدراوە تیایدا هەر نەشتەرگەرییەک لە نەشتەرگەرییەکانی گواستنەوەی ئەندامە مرۆییەکان یان بەشێکی یان شانەیەکی مرۆیی ئەنجام بدرێت ئەوا بەهەمان سزای سزای دەقکراو لە بڕگەی پێشوودا سزا دەدرێت. سپاس بۆ بەڕێز دکتۆرە ڤالا. ئەو ماددەیە بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. ئەوەی بە پەسەند دەزانیتن بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. بەو شێوازەی خوێندرایەوە ماددەی نۆزدەم سێ. لێرە 50 کەس بە پەسەند دەزانن ئەوەی دژە کەس نییە بە کۆی دەنگ پەسەند کرا ماددەی بیستەم ماددەی 20. ماددەی 20 یەکەم، هەر کەسێک بە مەبەستی چاندن لە ڕێگەی فەللێکردن یان زۆرەکی هەڵسا بە لێکردنەوە، ئیستئساڵ و گواستنەوەی هەر ئەندامێک یان بەشێک لە ئەندامی مرۆڤێکی زیندوو ئەوا سزا دەدرێ بە زیندانی کاتی بۆ ماوەیەک کەمتر نەبێ لە 10 ساڵ و بە غەڕامەیەک لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 20 ملیۆن دینار زیاتر نەبێت. دووەم، ئەگەر ئەم کارەی لە بڕگەی پێشوو ئاماژەیان پێکراوە ببێتە هۆی مردنی ئەو کەسەی لێی دەگوازرێتەوە، ئەوا سزایەکە دەبێتە زیندانی هەتا هەتایی و غەڕامەیەک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێت. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەگەر پێشنیاری بەڕێزان ئەندامانی پەرلەمان تەنها بۆ زیادکردنی غەڕامە و کەمکردنی زیندانە، ئەمە لێرە بۆ خۆمان بە نەزەڕی ئیعتبارەوە وەردەگرین و چاکی دەکەین. سپاس بۆ بەڕێز سەرۆکی لجنەی یاسایی. دەرگای گفتوگۆ دەکەینەوە، ئەگەر ئەو مەبدەئەش پەسەند کراوە، ئەوەی زیادکردنی غەرامە و کەمکردنی زیندان. کاک بەهزاد دەروێش. بەلێ بەڕێز سەرۆکی پەرلەمانێ وەڵا هەر سەر مەبدەئەیە بەس لێرە جیاوازیەکی هەی کە لجنە یاسایی وەختی ڤا سزا داڕێشتەوە ڕەچاو ڤێ خالێ بکەت ڕاستی ئەوە جیاوازیەکە هەیت گەل مادەێن پێشوو جیاوازیەکەش ئەوەیە بێژیتن لە ڕێگەی فێل کردن فێل کردن جیاوازە کە دکتۆرەک غەڵەتیە بکە یان بێ مۆڵەت ئەنجام بدە ئەوە فێل وەکی عیسابات و مافیا لێ دێت بەڕاستی یانی چونکی ئەلێت فێل کردن و زۆرەکی فا پێم باشە لجنەی یاسایی زیندانی کردنەکە وەک خۆی بێلی بەڵام سزای نازانم لجنەی یاسایی وابزانم ئاگادارم بەلێ ئاگادارن ئەمان سزای مادی زیاتر لێ بکە بۆ نمونە یعنی 20 ملیۆن کەمتر نەبێ و 40 ملیۆن زیاتر نەبێ لە خاڵی کەمە مهم مەقسەد لێرە جیاوازە لەگەڵ مادەکانی تر چونکی ئەلێت بە زۆری یان بە فێلکردن زۆر سپاس. سپاس بۆ بەڕێز بەهزاد دەروێش. تازە داوا دەکەن ئێمە خەریک بۆ قەپات کەین. بەرز دکتۆرە سوزان. سێ کەسی ترمان تۆمار کردن دوایەوە بەلێ فەرموو. پشتگیریا ئاخفتنێت کاک بەهزادی دکەم چونکی ئەگەر ئەف سزایە نەهێنە تەعدیل کرنێ دێ هەف دژی هەبیتن گەل مادێ دیترێ لەوما ژی فەرقە هەکەر ژ تەعدایێ ئێک ئەندامەکی جەستەی ڤەگوهێزیتن ژ بۆ ئەگەر حەزا خۆ ڤەگوهێزیتن لەوما پێدڤیە پێداچوون لسە وەکی دکتۆرە ڤالایە گوتی پێداچوون سەر بهێتە کرنێ بەس هەر دیسا دڤێتن هەڤدژیت گەل مادە هەژدێ نەبیتن چونکە دەست یعنی دەستپێکا سزایا شوێرێ دەست پێ کری پێشنیار دکەم کو ئەڤ 10 ساڵە ببنە 15 ساڵ و ئەو غەراما مادی ببتە 50 ملیۆن و 100 ملیۆن سپاس. سپاس بۆ. بەڕێز دکتۆرە سۆزان. بەڕێز ساڵح فەقێ. بەڕێز سەرۆکی پەڕلەمان ساڵح فەقێ، من لەگەڵەوەم هەر سەرەتاش لەگەڵەوە بووم، بەڕاستی ناکرێ ئەم عقوبانە ئەوەنە کەم بکرێتەوە، بە تایبەتیش لێرە مەبەستی لە زۆر لە زۆر هەم فێڵکردنە ئەم یاسایە. من پێم وایە گەر ئەم عقوبانە بەم شێوەیە داگیرێ هەر دەرنەکردنی باشترێت. تکام وایە بە تایبەتی بۆ ئەم مادەیان با لەوە عقوبەکەی با قورستر بێ نەک کەمتر بکرێتەوە. سوپاس. بەلێ ئەوەش پێشتر شەرە و تەئکیدە کرا. بەڕێز سپاس. بەرێز حەیات مەجید. بەڕێز سەرۆکی پەڕلەمان، دیارە پشتگیری کاک بەهزاد و دکتۆرە زوزانە کە منیش هەر هەمان ڕەئیم هەیە، هەم سزاکە و هەم با بڵێین سزای زیندانی و هەم عقوبە مادیەکەش زیاتر بکرێت، چونکە ئەمە لە ڕێگەی فرتوفێڵەوەیە و جۆرێکە لە تەعداکردن لە هاوڵاتی و سوپاس. سپاس بۆ بەڕێز حەیات مەجید. بەڕێز عەباس غەزالی. بەڕێز سەرۆکی پارلمان پشتگیری کاک بەهزاد دەکەم و سوپاس. سپاس بۆ بەڕێز عەباس غەزالی. بەڕێز شوکریا شێخانی. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕاستی ئەو کەسانەی کە بەو شێوازە مامەڵە دەکەن، منیش لەگەر ئەو ڕەئیەم کە مستاهیلی سزای توندتریشن، لەبەرئەوەی ئەو کەسەی کە شتێکی وای لێ کەشف دەبی حەتمەن پێشترێ زۆر کلاواتی وای کردیە و ستەمی زۆری لە خەڵک کردوە، بۆیە شایەنی زیاتریشە. سپاس بۆ بەڕێز شوکریا شێخانی. لیژنە پەیوەنددارەکان، دکتۆر عەبدوڵا. بەرێز سەرۆکی پەرلەمانە بڕاستی بۆ مژی ئەس پشتگیریت کەم کو ئەف مادە وەکو خو بمینیتن چونکو فعلا ئەڤە مەسەلەت تەحایل و ما تەحایل و تەعداری و فێل کردنە ئەگەر ئەو مادە وەکو خو بمینیتن باشتر دەبیتن و زۆر سپاس. سپاس بۆ بەڕێز دکتۆر عەبدوڵا. لجنەی مافی مرۆڤ ئەکەر تێبینیەک تێبینیتان هەیە؟ بەێ ئێستا داوا دەکەین مادەی 20 لە دوای وەرگرتنی تێبینیەکان بەرێز دکتۆر ڕێککەوت وەزیری تەندروستی ڕێی لەسەر ئەم مادەیە هەروەکو ڕێی ئەوانە دەستکاری نەکرێت وەکو خۆی بەێ سپاس بۆ بەرێز دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی هەرێمی کوردستان. داوا لە لیژنەی یاسایی دەکەین ماددەکە لە دوای وەرگرتنی پێشنیارەکان بخوێندرێتەوە. دکتۆر لەگەڵت. بەلێ فەرموو. مادەی 20 یەکەم، هەر کەسێک بە مەبەستی چاندن لە ڕێگەی فێڵ لێکردن یان زۆرەکی هەڵسا بە لێکردنەوە، ئیستئساڵ و گواستنەوەی هەر ئەندامێک یان بەشێک لە ئەندامی مرۆڤێکی زیندوو ئەوا سزا دەدرێ بە زیندانی کاتی بۆ ماوەیەک لە 10 ساڵ کەمتر نەبێت و بە پێبژاردنێک لە 30 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 50 ملیۆن دینار زیاتر نەبێت. دووەم، ئەگەر ئەم کارەی لە بڕگەی پێشوو ئاماژەیان پێکراوە ببێتە هۆی مردنی ئەو کەسەی لێی دەگوازرێتەوە، ئەوا سزایەکە دەبێتە زیندانیکردن بۆ ماوەیەک لە 15 ساڵ کەمتر نەبێت و پێبژاردنێک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێت. بەلێ سپاس بۆ. بەڕێز سەرۆکی لجنەی یاسایی، ماددەکە خوێندرایەوە، بەو شێوازەی خوێندرایەوە، بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. دەنگدان. 45 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژن. ئەوەی دژن؟ شەش کەس بە پەسەند دەزانن، بە نا بە پەسەند نازانن، دژن، واتە بە زۆرینەی دەنگ پەسەند کرا. ماددەی 21. ماددەی 21، هەر کەسێک سەرپێچی هەر حوکمێک لە حوکمەکانی ماددەی حەوتی ئەم یاسایە بکات، ئەوا سزا دەدرێ بە زیندانی کردن بۆ ماوەیەک لە پێنج ساڵ کەمتر نەبێت و بە غەڕامەیەک لە 50 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 100 ملیۆن دینار زیاتر نەبێت. ئەمە سەرباری دەستبەسەرداگرتنی مایە یان سوودی مادی یان عەینی وەرگیراو لە تاوانەکە یان حوکمدان بە بەهاکەی لە کاتی دەستبەسەردا نەگرتنی. وە هەر کەسێک هەڵسا بە گواستنەوە یان چاندنی شانەیەک بە پێچەوانەی حوکمی مادەی حەوتی ئەم یاسایە ئەوا سزای زیندانی کردنەکە لە پێنج ساڵ زیاتر نابێت. سپاس بۆ بەڕێز سەرۆکی لجنەی یاسایی. بەڕێز سەرۆکی پەرلەمان ببورە لێرانە سزایەکان خەفیفن هیوادارم یەعنی ئەو مەبدەئە لەسەر ئەو مادەیەی نەبێ وەکو خۆی پەسند بکرێ بە ڕای لیژنە پەیوەندیدارەکانە. گفتوگۆ لەسەر مادەی 21 کەس نییە؟ وەزیری تەندروستی جەنابیان ئەو شتێبینی نییە؟ واتە ماددەکە بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەخەینە دەنگدان. کاک قادر ببورن. وەڵا ئەگەر بکرێ هەر ئەو وشەی سەرپێچیە بکەین بە پێشێلی حوکمەکە هەر حوکمێک وشەکە وشەی سەرپێچی. وشەی سەرپێچی ئەوە سیاغەیە زیاتر بەڵام ناوەڕۆکی ماددەکە دیارە مناقشەی لەسەر نییە واتە دەنگدانە ئەوەی ئەو ماددەیە بەو شێوازەی خوێندرایەوە دەنگدانە. حەوت 31. 54 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژن کەس نییە، ماددەکە بە زۆرینەی بە کۆی دەنگ پەسەند کرا. ماددەی 22. مادەی 22، هەر کەسێک هەڵبستێت بە گواستنەوەی هەر ئەندامێک یان بەشێکی ئەندام یان شانەیەک لە جەستەی مرۆڤێک بەبێ ئەوەی مردنی بە سەلماندنێکی دڵنیاییدەر سەلمێندرابێت وەک ئەوەی لە ماددە پازدەی ئەم یاسایە دەقی لەسەر کراوە ببێتە هۆی مردنی کەسەکە لەگەڵ پێزانینی بەم کارە ئەوا سزای کوشتنی ئەنقەست لەگەڵ سووربوونی پێشوەختەی بەسەردا جێبەجێ دەکرێ و سزاکە دەبێتە زیندانیکردنی کاتی بۆ ماوەیەک کە لە حەوت ساڵ زیاتر نەبێت و بۆ هەر کەسێک بەشداری کردبێت لە دەرکردنی بڕیاری دڵنیاییبوون لە مردن بەبێ ئەنجامدانی ئەو پشکنینانەی لە ماددەی پازدەی ئەم یاسایەدا دەقیان لەسەر کراوە. گفتوگۆ لەسەر مادەی 22. دوو کەس سێ کەس داوای مایک دەکەن قسە بکەن بەڕێز عوسمان عەلی عەلی عوسمان بەرێ ئەوە نیشانەی برسی بوونە. بەڕێز سەرۆکی پەرلەمانی سەبارەت سزایت ڤی مادەی دهاتی نەخوارێ قتل عەمد و زێدەن سبق الاسرار ژی ئەوجە سزایە کریە حەفت ساڵ پێشنیار دکەم سزا بیتەش ده ساڵە زێتر نەبیتن شینا حەفت ساڵە. بەلێ سپاس کاک بەڕێز عەلی عوسمان. بەڕێز شوکریە شێخانی. بەڕێز سەرۆکی پەرلەمان من پێم باشە بکرێ بە دوو بڕگە ئایا ئەو کەسەی وای کردووە بە ئەنقەست بووە یان بە بێ ئەنقەست بووە چونکە ناکرێ بە ئەنقەست و بێ ئەنقەست یەک حیسابی لە بۆ بکرێ یەعنی چۆن قەتلی خەتەء و قەتلی عەمد هەیە ئەوەش بە هەمان شێواز هەمان حیسابی لە بۆ دەکرێ سوپاس. سپاس بۆ بەڕێز شوکریە شێخانی. بەڕێز دکتۆرە سوزان. بەڕێز سەرۆکی پەرلەمانی، دیارە بەری هەر نیشتەگەریەکێ پشکنین بو نەخۆشی تێتە کردنێ، دیڤدا دیارد بیتن کانێ نسبا نەجاحێت نیشتەگەریەدا چەندە، لەوما ئەگەر عەن قەسد بیت ئەز گەل بۆچوونا بەڕێز کاک عەلی مە بۆ هندێ کو ئەف سزای حەف ساڵا کێمە بهێتە زێدە کردنێ کو لجنە یاسایی ببینیتن کو یا هەفواتا بیتن گەل ئەو سزایەن ماندیدی داهاتی و زۆر سپاس. سپاس بۆ بەڕێز دکتۆرە سوزان. لجنە پەیوەنددارەکان بەڕێز مریەم سەمەد. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێز ئەندامانی پەرلەمان، من لەگەڵ ماددەکەم وەک خۆی بمێنێتەوە تەنها جگە لە. سزای زیندانیەکە لە حەوت ساڵ زیاد بکرێت بۆ 10 ساڵ. سپاس. سپاس بۆ بەڕێز مریەم سەمەد. لجنەی ئەوقاف. منیش هەمان ڕام هەیە سەرۆکی پەرلەمان لە حەفت ساڵ زیاتر بکرێ و ئەگەر بشکرێتن عقوبەشی غرامەشی لەگەڵدا بیتن جاری وا هەیە ئەگەر بێت و ئەو شخصە بە بە غرامە ڕازی بیتن غرامەکە هەبیتن لە جیاتی سزنەکە هەردوو option ی هەبیتن سوپاس. سپاس بۆ بەڕێز دکتۆر سیراج لجنەی ئەوقاف. دکتۆرە ڤالا. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەو پرسیارەی کە کرا بۆ ئەوەی کە ئەنقەستە و بۆ ئەوەی متعمد نیە، ئەمە لێرە گوتوومانە ئەو کەسە لەگەڵ پێزانینی بەم کارە واتە عەلمی هەبێتن، ئەوەی کە عەلمی نیە دەچێتە بابی قەتلی خەتە، ئەوە بۆ خۆی قانون ئەوەی چارەسەر کردووە و سزاکەش دەکرێ بڵێین لە حەوت ساڵ، ئێستا کوتوومانە زیاتر نەبێ، بڵێین لە حەوت ساڵ کەمتر نەبێتن. بەڵێ چونکە ئەو کەسە بەشدار بووە، کەسی فاعلی ئەسڵی نیە. بەڵێ سپاس بۆ ئەو ڕوونکردنەوە. بەڕێز دکتۆر ڕێکەوت. وەزیری تەندروستی هەرێمی کوردستان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لەسەر مادەکە هیچ هینێکم نییە، بەڵام یەک شت حەزەکەم ئەندامانی پەرلەمان ئاگایان لێی بێ. ڕۆژانە ئێمە لە هەرێمی کوردستان زیاتر لە دە نەشتەرگەری چاندنی گورچیلە ئەنجام دەدەین، چاندنی گلێنە ئەنجام دەدەین. هیوام وایە ئەو زیادکردنی سزایانە نەبێتە هۆی ئەوەی کە دکتۆرەکان واز لەم ئیشە بێنن. یەعنی هەر ئەڵێن زیای کەن زیای کەن زیای کەن چکا بۆ خۆ ئیستا ئەمە بچێتە بەردەم نەخۆشێک نەخۆشەکە هەموو کارە ڕێسایەکانیش تەواو بێ سبەینێ دوای ئەوەی کە گورچیلەکەی بەخشیوە لەوانەیە دادگا لە دکتۆرەکە بگرێ دکتۆرەکە ناترسێ لەوەی غەڵەتی کردو دکتۆرەکە ئەترسێ لەوەی لە دادگا بانگی کەن تووشی کێشە بێ لەبەرەوە کاکە من جاری تر ئەم سەرێشەیە بۆ خۆم دروست ناکەم یعنی یا بێ ئاگامان لەم مەوزوعە بێ ئێستا من یەک جار لە مەحکەمە بانگ کرێم جاری دووەم ئەڵێم کاکە نا من نشت عەمەلیەتە ناکەم بڕۆ کێ بۆ دەکا بە بۆت بکا. لەبەرئەوە ئاگاداری ئەو مەوزوعە بن، یانی ئەمە نەبێتە هۆی ئەوەی کە 20 ساڵ سجن و 15 ساڵ سجن و 17 ساڵ سجن و ئەوە نابێ، چونکە ئێستا ئێمە من لەگەڵ زەین چۆنە لەگەڵ لەگەڵ هەموو ئەوەیەم کە کابسا قانونی پێشووتر من کە باسی فێڵ کرا حەزم کرد بیشکەم بە 15 ساڵ فێڵکردن جیایە، بەڵام سبەینێ ئەمە نەبێتە هۆی document ێک نەخۆشەکان بچن مەحکەمە لە دکتۆرەکانمان بگرن. زۆر سوپاس. سپاس بۆ ڕوونکردنەوەی بەڕێز وەزیری تەندروستی هەرێمی کوردستان، دیارە ماددەکە بەو شێوازە هاتووە کوشتنی ئەنقەست. هیچ تێبینی تر ماوە؟ پەرلەمان منیش هەر لە سۆنگەیەوە دەکەم داوا دەکەم لەو مادەی باسی غرامەی تێدا نیە یانی دکتۆرێک غەڵەتە کاتن پێ ساڵ دە ساڵ بستە ژوورێ لەوانەیە غەڵەتی کردی و خەڵکە ئیشی پێ بیتن لەکرێ بە غرامەکە ئیشەکەی دەبر بکرێتن لەو مادەی ئەسڵەن باسی غرامە نەکرایە. ئەوە تکرارە گوترا سوپاس. دکتۆرە ڤالا ئەگەر سیاغەکە. بە ڕەچاوکردنی تێبینیەکان ئیتیجاهی دانیشتنەکە بەو شێوازەیە کە ئەنقەست و غەیر ئەنقەست جیا بکرێن. برایم بۆ هەفتەی داهاتوو هەستیاری نەکی بە بەیانێکی چونکە هەفتەی داهاتوو وابزانم یەک دوو کۆبوونەوەمان دەبێت مەکتەبی سیاسی ئێستا نازانم کەی دەبم بەس حەز دەکەم منش بەشدار بم. ئەوەش ئامادەیە. با بێن ڕاسپاردەکان بخوێنینەوە. ماددەی 22. هەر کەسێک هەڵبستێ بە گواستنەوەی هەر ئەندامێک یان بەشێکی ئەندام یان شانەیەک لە جەستەی مرۆڤێک بەبێ ئەوەی مردنی بە سەلماندنێکی دڵنیاییدەر سەلمێندرابێت وەک ئەوەی لە ماددە 15 ی ئەم یاسایەدا دەقی لەسەر کراوە و ببێتە هۆی مردنی کەسەکە لەگەڵ پێ زانینی بەم کارە ئەوا سزای کوشتنی ئەنقەست لەگەڵ سووربوونی پێشوەختەی بەسەردا جێبەجێ دەکرێت و و پێبژاردنێک کە لە 30 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 50 ملیۆن دینار زیاتر نەبێت و سزاکەی دەبێتە زیندانیکردنی کاتی بۆ ماوەیەک کە لە حەوت ساڵ زیاتر نەبێت و پێبژاردنێک لە 10 ملیۆن دینار کەمتر نەبێت و لە 20 ملیۆن دینار زیاتر نەبێ بۆ هەر کەسێک بەشداری کردبێت لە دەرکردنی بڕیاری دڵنیایی بوون لە مردن بەبێ ئەنجامدانی ئەو پشکنینانەی لە ماددەی 15 ی ئەم یاسایەدا دەقیان لەسەر کراوە. بەڕێزان ئەو مادەیە بەو شێوازەی خوێندرایەوە وا تێدەگەم تێبینینە دەخەینە دەنگدان ئەوەی بە پەسەند دەزانیت مادەی 22 بەو شێوازەی خوێندرایەوە بەو شێوازەی خوێندرایەوە. 25 25 48 کەس بە پەسەند دەزانن ئەوەی دژن ئەوەی دژە یەک کەس دژە. بە زۆرینەی دەنگ ماددەی 22 پەسەند کرا. ماددەی 23. ماددەی 23، نێوانگیری لەو تاوانانەی لەم یاسایەدا دەقیان لەسەر کراوە بە هەمان سزای بڕیاردراو بۆ تاوانەکە سزا دەدرێت، لەگەڵ ئەمەشدا نێوانگیر لە سزاکە دەبووردرێت ئەگەر هەواڵی تاوانەکەی دایە دەسەڵاتەکان بەر لە تەواوبوونی و ئەمەش بووە هۆی بەشداریکردن لە گرتنی تاوانباراندا. سپاس بۆ بەڕێز دکتۆرە ڤالا. ماددەکە دەخەینە بەر مناقەشە. دیارە مناقەشە لەسەر نییە. بەڕێز کاک سۆران عومەر فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەم ماددەیە هەتا ئەو کاتەی کە نێوانگیر لەو تاوانانەی لەم یاسایە دەقیان لەسەر کراوە بە هەمان سزای بڕیاردراو بۆ تاوانەکە سزا دەدرێ هەڵگری ئیشکال نییە. بەڵام فەقەرەی دووەمی کە ئەڵێ لەگەڵ ئەمەشدا نێوانگیر لە سزاکە دەبووردرێ ئەگەر هەواڵی تاوانەکەی دایە دەسەڵاتەکان بەر لە تەواوبوونی و ئەمەش بووە هۆی بەشداریکردن لە گرتنی تاوانباران. ئێمە ئەزانین ئەو پرۆسانەی کە لە گواستنەوە و گواستنەوەی گورچیلە هەندێک لە ئەعزاکان هەمووی بە نێوەندگیر و پارە بەشێکی بە نێوەندگیر و پارە ئەکرێ نێوەندگیرەکە پارەی خۆی وەربگرێ و پرۆسەکە بگەیەنێتە ئەوەی کە دکتۆر و پزیشک بێ ئاگایە لەم قەزیە بدەن بەسەریانا لە ژووری نەشتەرگەری و بگیرێن ئەو پارەی خۆی وەرگرت نێوەندگیریشە و ئەبورێت بەڵام ئەمی تر کە عیلمی نیە و نەخۆشەکە کە پێویستی پێیەتی هەمووی سزا ئەدرێ بۆیە من پێم وایە ئەبێ فەقەرەی دووەم لاببرێ. سپاس بۆ بەڕێز سۆران عومەر. ها دەرگای مناقەشەمان گرتبوو لەولایە کاک قادر ڕەزگەی فەرموو. وەڵا منیش پێشگیری لە ڕەئیەکەی کاک سۆران دەکەم ئەگەر لاش نەبرێ بەر لە تەواو بوونی لەبری ئەوە بنووسرێ بەر هاتنە دی ڕەگەزەکانی تاوانەکە بۆ ئەوەی هیچ لێڵی هەڵنەگرێت و بۆ ئەوەش کە تاوانەکە ڕەگەزەکانی نەهاتبنە دی ڕووی نەدابێ ئینجا نێوەندگیر ببەخشرێ ئەگەر نا پارەی خۆی وەردەگرێ و ڕاستە هەواڵەکەی دا و تاوانەکەش ڕووی دا و زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز قادر ڕەزگەیی. بەڕێز ساڵح فەقێ. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێم وایە بێ بوترێ بەر لە بڵین لە دەستپێک یاین لە دەستپێکردن بەڵێ. لە دەستپێک. بەڵێ. بەڵێ. لە باتی تەواوبوونەکە بکرێتە بەر لە دەستپێکردنی بەڵێ. سپاس بۆ بەڕێز ساڵح فەقێ. بەڕێز شوکریە شێخانی. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش پاڵپشتی لە ڕەئیەکەی کاک سۆران دەکەم، ڕەئیەکەم پێ پەسەندە. سوپاس. سپاس بۆ بەڕێز شوکریە شێخانی. لجنە پەیوەنددارەکان بەڕێز مریەم سەمەد. بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێز ئەندامانی پەرلەمان، سەبارەت بەو ماددەیە ئەو ڕەئیەی بەڕێزان کاک سۆران عومەر و ئەندامانی تر پشتگیریان دەکەین، بە هیواین لیژنەی قانونیش ڕای خۆیان لەسەر بدەن. سوپاس. سپاس. بەڕێز دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی هەرێمی کوردستان. بەڕێز سەرۆکی پەرلەمان، منیش پشتگیری ڕاکەی کاک سۆران ئەکەم. سپاس بۆ بەڕێز دکتۆر ڕێکەوت. وەزیری تەندروستی هەرێمی کوردستان، لجنەی یاسایی خوێن ئە بە لەسەر خۆ. تا ئەو کاتەی ئەم مادەیە دادەرێژن هەر بۆ ئاگاداری ئێوەی بەڕێز ئێمە لە دەستەی سەرۆکاتی پەرلەمان وا بریارمان داوە بەیانی بۆ تەواوکردنی بەرنامەی کاری ئەمرۆ بەیانی سەعات 10 دانیشتنەکە دەست پێ بکەتن. بەرنامەی کاری ئەمرۆ ئەوەی لە دوای پەسەندکردنی ئەم یاسایە بۆ بەیانی بەجێ دێنین. تەنیا ڕاسپاردەکانی لجنەی تایبەتمەند بە عەفرین ئەو ڕاسپاردانە دوای تەواوکردنی ئەم یاسایە دەخوێندرێنەوە و لەلایەن ئەم دانیشتنە پەسەند دەکرێن و ئینجا دانیشتنەکە کۆتایی پێدێنین. ساعت 10. مادەی 24. ئا دەیزان ئا بەس دووبارە دەکەینەوە ئەکەر لەوێ. بەڕێز سەرۆکی لجنە یاسایی فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، مادەی 23 نێوانگیری لەو تاوانانەی لەم یاسایەدا دەقیان لەسەر کراوە بە هەمان سزای بڕیاردراو بۆ تاوانەکە سزا دەدرێت. لەگەڵ ئەمەشدا نێوانگیر لە سزاکە دەبووردرێت ئەگەر هەواڵی تاوانەکەی دایە دەسەڵاتەکان بەر لە هاتنەدی بنەماکانی تاوانەکە بەر لە هاتنەدی بنەماکانی تاوانەکە و ئەمەش بووە هۆی بەشداریکردن لە گرتنی تاوانباراندا. بەڕێزان ئەو ماددەیە بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. دەنگدان. 26. 50 کەس لەگەلی دانا بە پەسەند دەزانن ئەوەی دژە کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. ماددەی 24. ماددەی 24 دادگا بۆی هەیە سەرباری ئەو سزایانەی بۆ ئەو تاوانانەی لەم یاسایەدا دەقیان لەسەر کراوە بڕیار دراون، حوکم بکات بە سەرجەم یان هێندێک لەو ڕێوشوێنانەی خوارەوە بە گوێرەی حاڵەتەکان. یەک، بێبەشکردن لە پیادەکردنی پیشە بۆ ماوەیەک لە یەک ساڵ کەمتر نەبێت و لە پێنج ساڵ زیاتر نەبێت. دوو، داخستنی دامەزراوەی پزیشکیی مۆڵەت نەدراو، بە ئەنجامدانی نەشتەرگەرییەکانی چاندنی ئەندامەکان کە تێیدا تاوانەکە ئەنجامدراوە بۆ ماوەیەک لە دوو مانگ کەمتر نەبێت و لە یەک ساڵ زیاتر نەبێت و ئەگەر شوێنەکە لە دامەزراوە پزیشکییەکان نەبێت ئەوا حوکم دەدرێت بە داخستنی هەتاهەتایی. سێ، ڕاگرتنی مۆڵەتی چالاکی چاندنی ئەندامەکان یان بەشەکانیان یان شانەکانیان لە دامەزراوەی پزیشکی مۆڵەتدراو بە نەشتەرگەرییەکانی چاندنی ئەندامەکان بۆ ماوەیەک لە سێ ساڵ کەمتر نەبێت و لە پێنج ساڵیش زیاتر نەبێ. چوار، بڵاوکردنەوەی حوکمەکە لە دوو ڕۆژنامەی ڕۆژانەی زۆر باو لەسەر تێچووی تێچوونی کەسی حوکم لەسەر دراو. سپاس بۆ بەڕێز دکتۆرە ڤاڵا سەرۆکی لجنەی یاسایی. گفتوگۆ لەسەر مادەی 24 دەکەینەوە. با ناوەکان بنووسن دیارە. بەڕێز بەهزاد دەروێش ڕێک بەهزاد دەروێش زێباری. بەڕێز سەرۆکی پەرلەمانێ دیارە مادە 24 سزای توێت گرێداینە پزیشکان و و مادەێت پێشووتر سزای خودێ وەرگرن هەرچەندە ئەڤە دمینتەوە بۆ بۆ دادگای کە تهدید کە کە سزا چەند بیت بەڵام پێم باشە ئەڤش ئەv هەر سزا زۆر تون نەبن تایبەتی خاڵا ئێکێ و خاڵا سێ بۆ نمونە خاڵا یەکی بیتە چار مانگ تا دوو ساڵان و خاڵا سێش بیتە یەک ساڵ تا دوو ساڵان زۆر سپاس. سپاس بۆ بەڕێز بەهزاد دەروێش. بەڕێز دکتور سیراج. بەڕێز سەرۆکی پەرلەمان من ئەو موئەسەسانە وام پێ چاکە مەحروم نەکرێن لە کارەکانی خۆیان وا چاکە غرامە بکرێن یانی بۆ موئەسەسەیەک هەڵەیەک ئەکاتن ئەو خەڵکەی دیکە دوایی ئیشی پێیە موئەسەسە چەند مانگ یان لێرە نوسرایە لە ساڵێک کەمتر نەبێتن لە پێنج ساڵیش تێپەڕ نەکاتن لە کارەکانی خۆی بوەستێندرێ هەڵە کرایە بەڵام بە دەکرێ بە غرامە چارەسەر بکرێ نەک بە ڕاگرتنی کارەکانی خۆیان. سپاس بۆ بەڕێز دکتۆر سیراج. بەڕێز ساڵح فەقێ. بەڕێز سەرۆکی پەڕلەمان، مادەی 24 دادگا لە بری بۆی هەیە، بۆی هەیە کەواتە بۆ هەندێ حاڵەتی بڕیاردا بۆ هەندێکی نایدا، دادگا بڕیار بدا نەک بۆی هەبێ. دوو، ئەمانە ئەو دامەزراوانە ناکرێ ئەو دامەزراوانە کاری یاسایی خۆیان نەکەن، بۆیە ئەو قوبانی دانراوە من پێم وایە کەمترە، لەبری کە دامەزراوەیەک مۆڵەتی نەبێ یان مۆڵەتەکەی بێ بۆ شتی تر بەکاری بێ جێی خۆیەتی سزای قورس بدرێ. من یەکەمیان لەگەڵ ئەوم یەک مانگ بۆ پێنج ساڵ نێوانی زۆر زۆرە، سێ بۆ پێنج ساڵ بێ. خاڵی دووەمیان ئەوەی لانی کەم لە دوو مانگەکەوە دەست پێ ئەکات لە ساڵێک، ناکرێت لە دوو مانگەوە بۆ داخستن ماوەکەی ئەوەنە دوور بێ. ئەو دوو خاڵیان ئەو تیبینیم هەبوو دوو مانگەکە بکرێتە یەک. سپاس یەک ساڵ. سپاس بۆ بەرێز ساڵح فەقێ. بەڕێز دکتۆر عەبدوڵا جاسم رێکانی. بەرێز سەرۆکی پەرلەمان بدەست برایە من ئەف مادە وەکە خۆ بمینیتن چونکو ئەڤە بەحسێ وا نەخۆشخانە ناوێت مۆڵەت نەیی ئەکە مۆڵەت نەبیت نابێت ئەو ئیشە بکەتن ئەکە مۆڵەت هەبیتیشی دروستایی بکەتن توشی چ سزا نابیتن. هەکە ئیشی خو بدرستایی نەکەتن توژی سزا بیتن هیچ عادیە هیچ مشکلێ نییە. زۆر سپاس. سپاس بۆ بەڕێز دکتۆر عەبدوڵڵا جاسم. بەڕێز مستەفا سکری. بەڕێز سەرۆکی پەرلەمان لە بڕگەی دوو بەڕێز دکتۆرە ڤالا وای خویندەوە نازانم هەر وا نووسراوە یان نا داخستنی دامەزراوەی پزیشکی مۆڵەت نەدراو بە ئەنجامدانی نەشتەرگەریەکانی چاندنی ئەندامەکان کە تیایدا تاوانەکە ئەنجام دراوە بۆ ماوەیەک لە دوو مانگ کەمتر نەبێت و لە یەک ساڵ زیاتر نەبێ ئەگەر مۆڵەت نەدراو بێ هەر دەبی دابخرێ تەسەوری من ئەوە دەبی مۆڵەت دراوە ئەوە. باسی ئەوەیە کاک دکتۆر عەبدوڵا باسی کرد. سپاس بۆ بەڕێز مستەفا سکری، بەڕێز قادر ڕەزگەیی. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەوەی کاک ساڵح دەڵێ ڕاستە، یانی واتای پێچەوانەی دادگا بۆی هەیە، واتای پێچەوانەکەی ئەوەیە کە بۆی هەیە نەیکا، بۆی هەیە بیکا. ڕەنگبێ وەڵامی لیژنەی یاسایی ئەوە بێ کە حاکم لە کاتی دادوەریدا دەگەڕێتەوە سەر ئەو حاڵەتانە، ئەوەش ڕاستە، ڕاستی تێدایە. من لەگەڵ ئەوەدام کە دامەزراوەیەک کە مۆڵەتی نییە ئەو جۆرە نەشتەرگەریە دەکا بە بێ مۆڵەت، دامەزراوەیەکیش کە مۆڵەتی هەیە، ئەو دامەزراوەی کە مۆڵەتی نییە سزاکەی بترە لەو دامەزراوەی کە مۆڵەتی هەیە. یعنی لەبری داخستنی دامەزراوەکان لە ڕاستیدا هەم حاڵەتەکان لێک جیا بکرێتەوە، هەمیش لەبری داخستنی دامەزراوەکان و ئەو ماوە زۆرە بۆ داخستنی دامەزراوەکان، لەبری ئەمە زیاتر تەرکیز لەسەر بکەرەکە بێ، ئەو کەسەی کە تاوانەکە دەکا نەک دامەزراوەکە، چونکە دامەزراوەکان با سزایان کەم بێ دواجار خەڵک تێیدا زەرەرمەند دەبێت. زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز قادر ڕەزگەیی. بەڕێز شوکریە شێخانی و کۆتایی مناقشە. بەلێ. بەڵێ بەڕێز سەرۆکی پەرلەمان من پاڵپشتی ڕەئیەکەی کاک ساڵح دەکەم. سوپاس. سپاس بۆ بەڕێز شوکریە شێخانی. لیژنە پەیوەندیدارەکان ئینجا جەنابی وەزیر. بەڕێز دکتۆرە ڤالا ڕێی لجنە یاسایی ڕێی جەنابی وەزیر ئینجا دیارە لجنەی لجنەکانی پەیوەنددار ڕێیان نەبوو لەم بارەوە لجنە یاسایی دەمێنیت ئێستا داوا بەڕێز دکتۆر ڕێککەوت دەکەین وەزیری تەندروستی ڕێی جەنابتان. بەڕێز سەرۆکی پەرلەمان تۆ کابرا سجنەکەی ئیتر مزاوەلەی میهنەی چی قابل لە سجنا میهنە ئیش بکە تۆ کابرا مەسەلەن هیچ عقوبەیەک لە فەقەرەکانی پێشوو لە حەو ساڵ کەمتر نییە دوایش کە لە سجنیش بەر بوو خۆ ئەو جەریمەیە مخیلە بی شەرەفە ئیتر بۆی نییە دکتۆری بکا پیاوە ئیتر تۆ چی بێبەشەکەی یانی کێ بێبەشەکەی ینی بەڕاست بە ئەوە بەقەرانی من یان تو سوکان نووسیوتە سەرباری ئەو سزایانە ینی سەرباری ئەو سزایانە تۆ حەو ساڵی سجنیەکەیت و لە ئیشیش ڕای خەبەر لە ئیش لە کوێ ڕایەگری قابل لە سجنا دکتۆری بکە ئەو مەوزوعی یەکەم. مەوزوعی دووەم، ئەو دامەزراوانەی مۆڵەت نەدراون دوومان کەمە هەرەبێ داخرێ. کابرا کە سوورە زانێ مۆڵەت نەدراوە بۆچی ئیشەکە؟ کە ئەزانێ ئەو کەفائەتەی نییە و کە ئەزانێ ئەو ئیمکانیەتەی نییە و دۆکۆمێنتی یاسایی نییە ئەبێ دابخرێ. سێیەم، ڕاگرتنی مۆڵەتی چالاکی چاندنی ئەندام لەو شوێنانەی کە مۆڵەت دراوە. خۆ دەزگاکە خەڵەتەکە ناکا. خەڵکەکان غەڵەتەکە ئەکەن تۆ کابرای مدیر عقوبەیە دەی بە دە ساڵ سجن ئێ بەس دەزگاکە چی بکا ئەو کاتە مدیرێکی بۆ دانێیت و ئیشی خۆیەکە دەکات خۆ هەیکەلەکە غەڵەتەکە ناکات دکتۆرەکە و تیمەکە و مدیرەکە و خەڵکەکە غەڵەتەکە ئەکەن بۆیە من یعنی غەیری فەقەرە دوو نەبێ ئەم مادەیە بە زیازانم. فەقەرە دوو، ئەو ئەو ئەوە بەو شێوەیە لێ بکرێ، ئەو دامەزراوانەی مۆڵەت نەدراون و ئەو ئیشە بکەن، پێویستە بە هەتاهەتایی هەر دابخرێ، حەتتا خەستخانەی ئەهلیش بێ کە مۆڵەتی نەبێ، ئەبێ دابخرێ، چونکا هەر دکتۆرێک کە لە تیمی transplant بێ، لە تیمی چاندن بێ، ئەزانێ مۆڵەت هەیە یا مۆڵەت نیە و ئەزانێ لەجنەیەکی باڵا لە وەزارەت هەیە و زۆربەیان خۆیان ئەندامی ئەو لجنەیەن. بۆیە بە قەناعەتی من ئەم مادەیە سیاغە بکرێتەوە چونکە تۆ کابرا لە سجن نابێت چی موارەسەی میهنەی چی بکا زۆر سوپاس. سپاس بۆ ڕوونکردنەوەی بەڕێز دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی کوردستان. ئێستا داوا لە لجنەی یاسایی بە ڕاوێژکاری لەگەل لجنە پەیوەنددارەکان سوود لەو تێبینیانە وەرگرن. بژم ئافرەت نایەن؟ بەلێ فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان دوای بەڕێزان جۆ بگرن بەڵێ. دوای وەرگرتنی پێشنیاری بەڕێزان ئەندامانی پەرلەمان و وەزیری پەیوەندیدار لیژنەکان بەم شێوەیە ڕێککەوتین. طبعا مادەی 24 تەدابیری ئیحترازیە ئەوانە عقوباتی ئەسڵی نین تەدابیر ببورن تەدابیری ئیحترازین. بۆیە دیباجەکەی وەکو خۆی دەمێنێتەوە، لە خاڵی یەکەم دەڵێن بێبەشکردن لە پیادەکردنی پیشە بۆ ماوەیەک لە پێنج ساڵ زیاتر نەبێ، واتە حەدی ئەدنایەکەی هەڵدەگرین کە دەڵێن لە یەک ساڵ کەمتر نەبێ، لە پێنج ساڵ زیاتر نەبێ بێبەشکردنەکە، چونکە لەولایەوە سجنمان داناوە کە لە حەوت ساڵ زیاتر نەبێ کە ئیحتیمالی هەیە دوو ساڵ بگیرێ سێ ساڵ بگیرێتن ئەو ئەو کەسە، بۆیە لێرە بێبەشکردن لە پیادەی پیشە بۆ ماوەیەک لە پێنج ساڵ زیاتر نەبێ حەدی ئەدناکەمان هەڵگرت. دووەم، داخستنی دامەزراوەی پزیشکی مۆڵەت نەدراو بە ئەنجامدانی نەشتەرگەری، دوو سێ ئەندام پەرلەمان بوو پرسیاریان هەبوو، تەنها ئەتۆ لێرانە مۆڵەتی پێنەدراوە کە نەشتەرگەری چاندن و گواستنەوە ئەنجام بداتن ئەو ئەو موئەسەسەیە دەنا خۆی موئەسەسەیەکی مۆڵەت پێدراوە بۆ کارەکانی کە سێیەمیش لەگەڵ ئەوەین بمینێتەوە بەڵام چوارەم لەگەڵ هەڵگرتنین لیژنە پەیوەندیدارەکان واتە مادەکە دەکەینە سێ خاڵ و بەو شێوەیە کە ڕوونمان کردەوە گەر جەنابتان ڕێ بدەن دەیخوێنینەوە بۆ دەنگدان. فەرموو بخوێنەوە بۆ بخینە دەنگدان. مادەی 24 دادگا بۆی هەیە سەرباری ئەو سزایانەی بۆ ئەو تاوانانەی لەم یاسایەدا دەقیان لەسەر کراوە بڕیار دراون، حوکم بکات بە سەرجەم یان هەندێک لەو ڕێوشوێنانەی خوارەوە بەگوێرەی حاڵەتەکان. یەک، بێبەشکردن لە پیادەکردنی پیشە بۆ ماوەیەک لە پێنج ساڵ زیاتر نەبێت. دوو، داخستنی دامەزراوەی پزیشکی مۆڵەت نەدراو بە ئەنجامدانی نەشتەرگەرییەکانی چاندنی ئەندامەکان کە تێیدا تاوانەکە ئەنجامدراوە بۆ ماوەیەک لە دوو مانگ کەمتر نەبێت و لە یەک ساڵ زیاتر نەبێت و ئەگەر شوێنەکە لە دامەزراوە پزیشکییەکان نەبێت ئەوا حوکم دەدرێ بە داخستنی هەتاهەتایی. سێ، ڕاگرتنی مۆڵەتی چالاکی چاندنی ئەندامەکان یان بەشەکانیان یان شانەکانیان لە دامەزراوەی پزیشکی مۆڵەتدراو بە نەشتەرگەرییەکانی چاندنی ئەندامەکان بۆ ماوەیەک لە سێ ساڵ کەمتر نەبێت و لە پێنج ساڵیش زیاتر نەبێ. ئەو. بەڕێزان مادەکە بەو شێوازەی خوێنرایەوە. خاڵێکی نیزامی کاک سالح فەقێ. سێم بۆ هەڵنەگرین سێم بۆ هەڵنەگرین. بەڕێز سەرۆکی پەرلەمان، لیژنە پەیوەندیدارەکان پێشنیار دەکەن خاڵی سێیەمیش هەڵبگیرێ، واتە تەدابیرەکان تەنها دوو خاڵ بگرێتەوە، یەکەم و دووەم، دەیخوێنمەوە، یەکەم، بێبەشکردن لە پیادەکردنی پیشە بۆ ماوەیەک لە پێنج ساڵ زیاتر نەبێ، دووەم، داخستنی دامەزراوەی پزیشکی مۆڵەتنەدراو بە ئەنجامدانی نەشتەرگەرییەکانی چاندنی ئەندامەکان کە تیایدا تاوانەکە ئەنجامدراوە بۆ ماوەیەک لە دوو مانگ کەمتر نەبێت و لە یەک ساڵ زیاتر نەبێت و ئەگەر شوێنەکە لە دامەزراوە پزیشکییەکان نەبێت ئەوا حوکم دەدرێ بە داخستنی هەتاهەتایی. ئەوە ماددەکە خوێندرایەوە دەنگ لەسەر دەدرێت ماددەکە بە لە ئەو پێشەکیەکە لەگەل بڕگەی یەک و دوو بەو شێوازەی خوێندراوە دەخەینە دەنگدان. 23. 44 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژە. سێ کەس سێ کەس دژن، بە زۆرینەی دەنگ مادەی 24 پەسەند کرا. کۆی یاسەکە دکتۆرە ڤالا؟ بەڕێز سەرۆکی پەرلەمان ئەحکامی ختامیمان ماوە بۆیە ئەگەر ڕێستێک وەربگرین دوای ئەحکامی ختامی بخوێنینەوە. ئەحکامی ختامی فەرموو. ئەحکامی ختامی؟ آه. بەرێزان تەواو دەکەین ئەو مادانە هەموو مادەی کورتن شکلینە ئێستا نا مادە مادە دەخوێنرێنەوە و ئینجا کۆتایی بەم پرۆژە دێنین. بەلێ فەرموو. بەشی شەشەم، حوکمە کۆتاییەکان، ماددەی 25. قەدەغەیە بە شێوەیەکی قەدەغەیە بە شێوەیەکی بنبڕ بانگەشەکردن بۆ کەسی بەخشەر و کەسی پێبەخشراو وەرگەڕ وەرگر بە سیفەتی کەسێتی لە سەرجەم دەزگاکانی ڕاگەیاندندا. موناقەشە لەسەر. موناقەشە نییە؟ بەڕێز وەزیری تەندروستی. ماددەی 25 دەخەینە دەنگدان. 25. 43 کەس بە پەسەند دەزانن، ئەوەی بە پەسەند نازانن کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. مادەی 26. مادەی 26 یەکەم، پێشەنگی لە گواستنەوەی ئەندامەکان لە زیندووە عێڕاقییەکان بۆ عێڕاقییەکان دەبێ و دەکرێ ئەندامەکان بۆ جگە لە کەسی عێڕاقی بگوازرێتەوە ئەگەر نزیکی کەسی بەخشەر بێ. دووەم، وەزیری تەندروستی پەیڕەوی تایبەت بە ڕێکخستنی نەشتەرگەرییەکانی گواستنەوەی ئەندامەکان لە کەسانی بەخشەری بیانی دەردەکات. گفتوگۆ لەسەر ماددەی 26. دکتۆر عەبدوڵا جاسم. بەرێز سەرۆکی پەرلەمانێ بەس بۆ زانینا جەنابی ئەندام پەرلەمانێت مە ئەف ئەف ئەحکام ختامیە تەقریبەن ئەوە نەسە لە قانونی عێراقی هاتووە کاک دکتۆر یعنی تەقریبەن هاوشێوەی قانونی عێراقینە ئەگەر بەس بۆ زانین جەنابتان زۆر سپاس. سپاس بۆ بەڕێز دکتۆر عەبدوڵا جاسم ڕێکانی. بەڕێز سەهراب میکایل. بەرێز سەرۆکی پەرلەمانی من هەگەر ئەف نێزیکە بێتە دیارکردن دێ باشتر بیت کە هەمان بەس بژینە نێزیکاوی کەسی بیتن دەستنیشان بکەن یعنی قەرابەت چام بیتن. ئەگەر نێزیکی کەسی بەخشەر بیت. بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی. بەڕێز سەرۆکی پەرلەمانە من پێشنیار دەکەم بڕگەی یەکەم هەڵبگیرێ و تەنها بڕگەی دووەم بمینێتەوە، واتا ماددەی 26 تەنها لە بڕگەی دووەم ببێ بە ماددەیەک، بڕگەی یەک هەڵبگیرێ، چونکە خۆتان دەزانن ئێمە یەعنی کوردەکان لە هەر چوار دەوڵەت وجودی هەیە، تەنها لە عێراق نا، وە لە هەر چوار دەوڵەتیش خزمایەتی هەیە لە نێوان هینەکان. لێرە ئەمە بە عێراق و عێراقیەکان بیبەستینەوە پێم وایە بۆ بۆ ئێرە ڕاست نییە، بۆیە ئەو بڕگەیە هەڵگیرێ باشترە. ئەگەر مناقشەی تر نەبیت مادەکە بەو شێوازە سوود وەرگرتن لە تێبینیەکان کاک سەهراب اعتراض خاڵی نظامی. العفو جناب سەرۆکی پەرلەمانی بەس من پرسیارێک کرد یعنی هەکەر ئەو قەرەبەت بتە دیار کردن دی باشتر بی. ئێستا پێشنیارێک هەیە ئەو بڕگەیە هەموو لا ببرێت. ئەو ڕوونکردنەوەی بەڕێز دکتۆرە ڤالا پێشکەش کردی. بەرێز دکتۆرە ڤالا. بەلێ. پاڵپشتی با بکەین. پاڵپشتی. بەو شێوازەی کە پێشنیار کراوە مادەکە بخوێنرێتەوە بە پشتیوانی بەڕێز ئەندامانی پەرلەمان. ماددەی 26، وەزیری تەندروستی پەیڕەوی تایبەت بە ڕێکخستنی نەشتەرگەرییەکانی گواستنەوەی ئەندامەکان لە کەسانی بەخشەری بیانی دەردەکات. با ئەو ئازاد بێ. بەلێ. ئەم ماددەیە بەو شێوازەی خوێندراوە دەخەینە دەنگدان. 30. 52 کەس، 53 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژن یەک کەس دژە، بە زۆرینەی دەنگ پەسەند کرا. ماددەی 27. ماددەی 27 یەکەم، وەزیر بۆی هەیە ڕەزامەندی بدا لەسەر دامەزراندنی بانکی ئەندام و شانە مرۆییەکان لە هەر نەخۆشخانەیەک یان بنکەیەکی پزیشکی بۆ کۆکردنەوە و پاراستن و دابینکردنی شانەکانی چاندنی گلێنە و شانەکانی دیکە بۆ مەبەستەکانی چاندن بەو مەرجەی لەو دامەزراوە گشت توانا هونەرییە پێویستییەکان هەبێ. دووەم، وەزیر بۆی هەیە ڕێنمایی بۆ دیاریکردنی ڕێگاکانی کۆکردنەوە و پاراستنی ئەندامەکان یان شانەکان لەو دامەزراوانەی لە بەندی یەکەمی ئەم ماددەیە دەقیان لەسەر کراوە دەربکات. بەڕێزان ئەم ماددەیە دەخەینە گفتوگۆ. بەرێز دکتۆرە ڕێواز. دوو کەس مناقەشە دەکەن بەلێ دواتر. بەڕێز سەرۆکی پەرلەمان ئەوە و پێشنیارەی مریەم خان کردبووی لە بیدایەتی جەلسەکەیە ئەمە تەقریبەن ئەمە یانی مەبدەئ عامەکە لە ناو قانونەکە ئەچەسپێ باشترە بدرێ بە بەڕێز دکتۆر ڕێکەوت بۆی ئیسفادەی لێ بکا لە کاتی دەرکردنی نزامەکە. لە جیاتی مادەی 27. نا نا لە جیاتی نا مەبدەئەکە بڕوا و دواتر بۆ تەفاسیل لە ناو نیزامێکا بێ کە بدرێ بە بەڕێز وەزیری تەندروستی. بەلێ سپاس بۆ بەڕێز دکتۆرە ڕێواز. بەڕێز مریەم سەمەد. سپاس من منیش هەمان ڕێی دکتۆر ڕێواسم هەبوو سپاست دەکەم ئەگەر کاک دکتۆر ڕێکەوت بە هەندی وەربگرێ دووبارە سپاس. سپاس بۆ بەڕێز مریەم سەمەد. دیارە لجنە پەیوەنددارەکان ئەگەر تێبینی تری تێبینی تر هەیە؟ نییە، داوا لە بەرێز وەزیری تەندروستی دەکەین ئەگەر تێبینیەک هەیە لەسەر ماددەی 27. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەو پێشنیارەی دکتۆرە ڕێواس و مریەم خان بە هەند وەرەگرم بەسەرچاو. سپاس بۆ بەڕێز وەزیری تەندروستی. داوا لە لجنەی یاسایی دەکەین ماددەکە بخوێندرێتەوە بۆ بە سوود وەرگرتن لە پێشنیارەکان. ماددەی 27، یەکەم، وەزیر بۆی هەیە ڕەزامەندی بدا لەسەر دامەزراندنی بانکی ئەندام و شانە مرۆییەکان لە هەر نەخۆشخانەیەک یان بنکەیەکی پزیشکی بۆ کۆکردنەوە و پاراستن و دابینکردنی شانەکانی چاندنی گلێنە و شانەکانی دیکە بۆ مەبەستەکانی چاندن بەو مەرجەی لەم دامەزراوە و گشت لەم دامەزراوە گشت توانا هونەرییەکان هونەرییە پێویستەکان هەبێت. دووەم، وەزیر بۆی هەیە ڕێنمایی بۆ دیاریکردنی ڕێگاکانی کۆکردنەوە و پاراستنی ئەندامەکان یان شانەکان لەو دامەزراوانەی لە بەندی یەکەمی ئەم ماددەیە دەقیان لەسەر کراوە دەربکات. ئەو ماددەیە بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. 54 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژن کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. ماددەی 28. ماددەی 28، دامەزراوەی مۆڵەتدراو پابەند دەبێ بە ئەنجامدانی پشکنینە ئیکلینکی و تاقیگەییەکانی پێویست لەسەر کەسی بەخشەر یان وەسیەتکار بەر لە مردنی لەسەر ئەو ئەندام یان شانانەی دەویسترێت ببەخشرێت یان وەسیەتیان پێبکرێ لە دوای ڕیشەکێشکردنیان لە جەستەکەی بۆ مسۆگەرکردنی سەلامەتیان و خاڵی بوونیان لە نەخۆشیە گوێزراوەکان. مادەی 26 مناقەشە لەسەر مادەی 28. گفتوگۆ لەسەر مادەی 28 نییە، لجنە پەیوەنددارەکان نییە. بەڕێز وەزیری تەندروستی. بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەو دامەزراوەی مۆڵەتدراو ئەبێ بکرێ بە دامەزراوەی تەندروستی، چونکە خۆ ئەو نەخۆشە لەو دامەزراوەیە نییە. مەسەلەن نەخۆشەکە لە چاودێری چڕە، ئەو نەخۆشەی کە مەسەلەن وەسێتی کردووە و ئەوانە لەسەر مردنە سەیارە لێی یاوە، تووشی حادیسە بووە، نەخۆشییەکی هەیە، لە چاودێری چڕە لەوانەیە لە دامەزراوەیەکی تر بێ. ئەو ئی کلینیکیەش بکەن بە کلینیکی، ئەو ئیە زیایە، لەبەر ئەوە دامەزراوی تەندروستی پابەند دەبێت بەوە یاخود ئەو تیمە پابەند دەبێت بۆ ئەو مەوزوعە، یانی دامەزراوە تەندروستیەکان پابەند دەبن. زۆر سوپاس. سپاس بۆ بەڕێز وەزیری تەندروستی هەرێمی کوردستان. بەڕێز لجنەی یاسایی. بەڕێز سەرۆکی پەرلەمان، لیژنە پەیوەندیدارەکان بە پێشنیاری بەڕێز جەنابی وەزیریان وەرگرت و ماددەکە بەم شێوەیە دەخوێندرێتەوە. ماددەی 28، دامەزراوەی تەندروستی پابەند دەبێ بە ئەنجامدانی پشکنینە کلینکی و تاقیگەییەکانی پێویست لەسەر کەسی بەخشەر یان وەسیەتکار بەر لە مردنی لەسەر ئەو ئەندام یان شانانەی دەویسترێت ببەخشرێت یان وەسیەتیان پێبکرێ لە دوای ڕیشەکێشکردنیان لە جەستەکەی بۆ مسۆگەرکردنی سەلامەتیان و خالی بوونیان لە نەخۆشیە گوێزراوەکان. ئەو مادەیە بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. مادەی 28. 27. 52 کەس بە پسند دەزانن، ئەوەی دژن کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. ماددەی 29. ماددەی 29، ئەگەر ئاڵوگۆڕ لەگەڵ بانکە جیهانییە تایبەتمەندەکان لە ئەندامە مرۆییەکان ئەنجامدرا، ئەوا پێویستە گشت ڕێکارە یاسایی و تەندروستییە پەیڕەوکراوەکان لەو جۆرە حاڵەتانە بگرترێتەبەر بۆ سەلماندنی سەلامەتی ئەندامە مرۆییەکە لە نەخۆشییە گوێزراوەکان. گفتوگۆ لەسەر ماددەی 29 نییە، لیژنە پەیوەندیدارەکان نییە. بەڕێز وەزیری تەندروستی؟ سپاس. ماددەکە دەخەینە بخوێنرێ خوێندنەکە خوێندرایەوە بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. 27 28. 54 کەس بە پەسەند دەزانن، ئەوەی بە پەسەند نازانن کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. ماددەی سی. سی. ماددەی سی کار بە هیچ یاسایەک یان بڕیارێکی ناکۆک لەگەڵ حوکمەکانی ئەم یاسایەدا ناکرێت. هیچ تێبینیەک هەیە؟ نییە. ماددەکە دەخەینە دەنگدان. 28. 53 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژن کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. ماددەی 31. ماددەی 31 یەکەم، پێویستە لەسەر وەزیر ڕێنمایی پێویست بۆ ئاسان جێبەجێکردنی حوکمەکانی ئەم یاسایە دەربکا. دووەم، پێویستە لەسەر وەزیر لە ڕێگای، لێرە لیژنەی باڵا هاتیە بەس دەیکەین بە لیژنە چونکە لیژنەمان تەعریف کردووە لە ماددەی یەکەم. پێویستە لەسەر وەزیر لە ڕێگای لیژنە ڕێنمایی تایبەت بە کار و بەرپرسیاریەتی و هەیکەلیەتی پڕۆگرامی بەخشین و چاندنی ئەندامەکان دەربکات. گفتوگۆ لەسەر ئەم ماددە نییە؟ لیژنە پەیوەندیدارەکان؟ دکتۆر عەبدوڵا؟ نییە. بەرێز وەزیری تەندروستی؟ نییە. ماددەکە بەو شێوازەی خوێندرایەوە دەخەینە دەنگدان. 33. 59 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژە کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. ماددەی 32. ماددەی 32، ئەم یاسایە لە ڕێکەوتی بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی وەقایعی کوردستان جێ ئەم یاسایە لە ڕێکەوتی بڵاو بوونەوەی لە ڕۆژنامەی فەرمی وەقاعی کوردستان جێبەجێ دەکرێت. مناقەشە نییە، تێبینی نینن، ئەوەی لەگەلدایە دەنگ. 25. 47 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژە کەس نییە، بە کۆی دەنگ پەسەند کرا. هۆیەکانی دەرچواندن. هۆیەکانی دەرچواندن. لە پێناو پشتیوانیکردنی هاریکاری و بەخشین لە کۆمەڵگەدا و بەرجەستەکردنی بەها و ماناکانی مرۆڤایەتی و قوربانیدان و بەزەیی بەیەکتری هاتنەوە و پێشکەشکردنی خزمەتگوزاری یارمەتیدانی کەسانی دیکە و دەربازکردنی ژیانیان ئەو یاسایە دەرچوێندرا. تێبینی لەسەر هۆیەکانی دەرچواندن، بەڕێز ئەبو کاروان. بەڕێز سەرۆکی پەرلەمان، من لەگەڵ ئەوە نیم ئەو بەزەییە بەکار بهێنرێ، بەزەیی یانی بۆ ئینسان ناکرێ. زۆر سپاس. سپاس بۆ ئەو تێبینیە. بەڕێز وەزیری تەندروستی. بەڕێز سەرۆکی پەرلەمان، من پێم باشە لە پێناو ڕێکخستنی بەخشین نەک پشتیوانی کردنی هاریکاری، چونکە یاسا بۆ پشتیوانی کردن نییە، یاسا بۆ ڕێکخستنە، لە پێناوی ڕێکخستنی بەخشین لە کۆمەڵگادا و ئەوی ترینە و لەگەڵ ڕاکەی کاک ئەبو کاروانم بەزەیش ڕاستە، بەزەی نا قوربانیدان قوربانیدان و یارمەتی یەکتر یانی ئەو شتێکی ئاوای لێ بکرێ. سپاس بۆ بەڕێز وەزیری تەندروستی، لیژنەی یاسایی بە ڕەجاوکردنی تێبینیەکان. زۆرت نووسی. دەیەوێ بەڕاستی. بەڵێ کۆمەڵێک پڕوپاگەندەی نادروست بڵاوکراوەتەوە لەسەر ئەم دانیشتنە کە گوایە سەرۆکایەتی پەرلەمان ڕێگەی نەداوە هێزی سەربازی و چەکی قورس بچێتە عەفرین بۆیە فراکسیۆنەکانی. بەڕێز سەرۆکی پەرلەمان. بەڕێز سەرۆکی پەرلەمان، هۆیەکانی دەرچواندن لە پێناو ڕێکخستنی بەخشین لە کۆمەڵگەدا و بەرجەستەکردنی بەها و ماناکانی مرۆڤایەتی و قوربانیدان و بەخشندەیی و میهرەبانی و پێشکەشکردنی خزمەتگوزاری یارمەتیدانی کەسانی دیکە و دەربازکردنی ژیانیان ئەم یاسایە دەرچوێندرا. 54 کەس بە پەسەند دەزانن، ئەوەی دژە کەس نییە. بە کۆی دەنگ یاساکە پەسەند کرا. پیرۆزە لە پەرلەمانی کوردستان، پیرۆزە لە خەلکی کوردستان. بەڕێزان برگایەکمان ماوە، داوا لە لجنە دەکەین، ئەو لجنەی تایبەت بۆ داڕشتنەوەی ڕاسپاردەکان، بۆ ئەوەی ڕاسپاردەکان بخوێننەوە. پێشەوەش ڕوونکردنەوەکمان هەیە لە سەرۆکاتی پەرلەمان. بەداخەوە دیارە لە ناو تۆرە کۆمەڵاتیەکان پروپاگندەکی وا بڵاوکراوە کە ئەم دانیشتنە ڕێگر بوویە لەسەر ئەوەی چەکی قورس پەسەند بکرێت بۆ ڕۆژئاوا بنێردرێت. بە هەر شێوازەک بیتن دەمەوێ خاتوو داوا لە خاتوو بێگەر تەڵەبانی دەکەم سکرتێری پەرلەمان بە ناوی سەرۆکاتی پەرلەمان ئەو ڕوونکردنەوە پێشکێش بە ئێوە بکەین و بە ڕای گشتی کوردستان بگەینین و داوا لە لجنەش دەکەین نوێنەری لجنە بێت. دیارە کۆمەڵێک دیارە بەڕێزان لە ڕاسپاردەکان دەگرین ڕاسپاردەکان ماوە دەخوێنرێتەوە ئێستا دیارە کۆمەڵێک پڕوپاگەندەی نادروست بڵاو کراوەتەوە. لەسەر ئەم دانیشتنەی پەرلەمانی کوردستان کە یەکێک لە بڕگەکانی تایبەت کرابوو بە خەڵکی خۆشەویستی خۆرئاوای کوردستان بە تایبەتی کانتۆنی عەفرین کە گوایە سەرۆکایەتی پەرلەمان ڕێگەی نەداوە هێزی سەربازی و چەکی قورس بچێتە عەفرین بۆیە فراکسیۆنی گۆڕان بایکۆتی کردووە. ئێمە لێرە دەمانەوێت بە شایەدی سەرجەم پەرلەمانتارانی کوردستان کە ئەمڕۆ حزوورتان هەبووە لەناو هۆڵی پەرلەمان کە ئەم جۆرە هەواڵانە ڕەت دەکەینەوە و دوورە لە ڕاستییەوە، بۆیە پەرلەمانتاران و ڕای گشتی بە پەرلەمانتاران و ڕای گشتی ڕادەگەیەنین وێڕای دەرفەتدان بە فراکسیۆنەکان بە شێوەیەکی ڕوون کە سەرنجی خۆیان لەسەر ئەم مەبەستە بخەنە ڕوو، لە هەمانکاتیشدا لیژنەیەک تەشکیل کرا بۆ ئەوەی کە ئەم لیژنەیە گەڵاڵەی سەرجەم ڕاسپاردە و تێبینی فراکسیۆنە جیاوازەکانی ناو پەرلەمانی کوردستان بکا و ئێستا نوێنەری ئەم لیژنەیە ڕاسپاردەکە دەخاتە بەردەم ئێوەی بەڕێز و لەهەمانکاتیشدا دەمانەوێ ئەوە بڵێین کە بەڕاستی ئەرکی پەرلەمان و پەرلەمانتارانە کە ئەوەی ڕاستیە بیگەن بیگەیەننە خەڵکی کوردستان و بەتایبەت خەڵکی هەرێمی کوردستان و ئەوەی کە مایەی خۆشحاڵیە ئەوەی کە دەمانەوێ لێرە بیڵێین هەر ئەمڕۆ لەناو هۆڵی پەرلەمان نوێنەری خەڵکی خۆرئاوای کوردستان و کانتۆنی عەفرین شایەتحاڵی ئەم دانیشتنەی پەرلەمانی کوردستان بووە کە ئەمە موزایەدەیەکی زۆر ڕوونە لەسەر پەرلەمان و باقی پەرلەمانتاران کە لەناو هۆڵی پەرلەمان وجودیان هەبووە کرا بۆیە ئومێد دەکەین ئەم جۆرە شێوازی کاردانەوانە لەگەڵ یەکتریدا بەکارنەهێنین و ئەوەی کە ڕاستیە بیگەیەننە خەڵکی کوردستان و دووبارە پشتیوانی خۆشمان بۆ خەڵکی خۆشەویستی عەفرین دووپات دەکەینەوە. سپاس بۆ بەڕێز بێگەرد تەڵەبانی سکرتێری پەرلەمانی کوردستان. ئێستا داوا لە بەڕێز سالار مەحمود دەکەین بە نوێنەراتی لیژنەی تایبەت ڕاسپاردەکان بۆ ئێوەی بەرێز بخوێنتەوە. زۆر سپاس بۆ بەڕێز ڕێکەوت دکتۆر ڕێکەوت وەزیری تەندروستی هەرێمی کوردستان. هەر جۆلێ دەگرین تەواو دەکەین. هەر دانیشن لە شوێنی خۆتان. دکتۆر بەخێر بچی. بەڕێز سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، بەڕێزان ڕای گشتی خەڵکی کوردستان و ئەندامانی پەرلەمانی کوردستان. هەڵوێستی فەرمی پەرلەمانی کوردستان.